بە ناوی خوای بەخشندە و میهرەبان. کتێبی سڵاو لە خۆمتان پێشکەش دەکەین. پێشەکی، ناوی کتێب سڵاو لە خۆم، نووسینی جاک کانفێڵد، بابەت زانستی دەروونزانی، وەرگێڕانی جەبار تەنیا، خوێندنەوە و تۆمارکردنی سەباح عەزەم، کاری دەنگی ڕاوێژ، ژمارەی لاپەڕە 210، دیزاین فازڵ کەوڵۆسی، چاپخانەی تاران، نۆرەی چاپ، چاپی یەکەم 2018. فەرموون لەگەڵمان بن. پێشخوانێک، ئەم کتێبە لێوانلێوە لە بنەما و ڕەوشگەلی ئەزموونکراوی سەرکەوتن کە دەتوانێ دەست بەجێ لە ژیانی خۆتدا بەکاری بێریت. پەلەی دادڤانی مەکە، باوەڕی تەواوت پێیان هەبێت، تاقییان بکەرەوە کاریگەرییەکانی لە ژیانی خۆتدا ببینە. باسەکانی ئەم کتێبە چۆنێتی گەیشتنە بە سەرکەوتنی دڵخوازی خۆت. ئەگەر کەسانی تر نەیانتوانیوە تۆ دەتوانیت بە خوێندنەوە و بەکاربردنی بابەتەکانی ئەم کتێبە گۆڕانێکی مەزن لە ژیاندا بەدی دێنیت. پێدەچێت بڵێیت کە کتێبگەلێکی فرە دەربارەی سەرکەوتن نووسراون و هەمووشیان یەک بابەت دووپات دەکەنەوە. بەڵام دوای خوێندنەوەی ئەم کتێبە دەبینیت خاڵی جیاواز بۆ هەڵگرتنی هەنگاوی مەزنت بەرەو سەرکەوتن ناوە، تاوەکو ئێستا هاوشێوەی ئەوانەت لە هیچ کتێبێکدا نەبینیوە. ئەم کتێبە لە دوورخستنەوەی ناکامییەکان، قەیرانی دارایی، بەکاربردنی ڕەوشی سەردەمیانە، بەدەستهێنانی دەرامەت و بەدەستهێنانی متمانەبەخۆبوون هاوکاریتان دەکات و پەیڕەو و پرۆگرامی ئەم کتێبە وابەستەی کاتێکی تایبەت نییە. مافی سەرەکی خۆتانە لە ژیانێکی باڵا تەندروست هاوسەنگ و شادی ئامێز و هاوپشک بن لە نیعمەتی ئارامی و ئاسوودەیی و دەروونی، هەروەها لە ڕازە شاراوەکانی ئەم کتێبەش بەهرەمەند بن. چۆن ئەم کتێبە بخوێنینەوە؟ تەنها کارێک دەبێت ئەنجامی بدەیت ئەمەیە، بڕیار بدەیت خوازیاری چیت، باوەڕت بەوە هەبێت مافی ئەو خواستەت هەیە، پاشان پەیکەری سەرکەوتن لەم کتێبەدا بەرجەستە بکەیت و ژیانی خۆت بگۆڕیت. فێربە چۆن لە چنگ بەربەستەکان دەرباز دەبیت، پەند لە ڕابردوو و ئەرێنییەکانی خۆت وەرگرە و نەرێنییەکان ڕەها بکە. فێربوونی ڕاستەقینە کاتێ دێتە مەیدانەوە زانیارییە نوێیەکانت بەکاربەریت. سەروەختی ئەوە دێتە پێشەوە گۆڕان لە ڕەفتاردا ڕوو دەدات. بزانن سەرکەوتن پێویستی بە کات، هەوڵدان، پێداگری، ئارامی و بەردەوامی هەیە. هەر کارێکت دەست پێ کرد، شێلگیر و پێداگر بە، پشوودرێژ بە، دڵنیابە سەرکەوتوو دەبیت، ئەم بنەمایە هەمیشە ئاکامبەخشە. ئێستا کاتی ئەوە هاتووە خەونەکانی سەردەمی مناڵی بەدی بێنی. گەورەیەک دەڵێ باوەڕ بە هیچ شتێک مەکە، گرنگ نییە لە کوێدا دەیخوێنیتەوە یان کێ ئەمەی وتووە، هێندە بەسە لەگەڵی ژیری و هەستە ئاساییەکاندا هاوتا بێت و بگونجێت. بەشی یەکەم، پایە و بناغەی سەرکەوتن، بنەمای یەکەم. بەرپرسێتی سەد لە سەدی ژیان بخە ئەستۆی خۆت. تۆ ناتوانیت بارودۆخ، وەرزەکان یان ئاڕاستەی با بگۆڕیت، بەڵام دەتوانیت خودی خۆت بگۆڕیت. یەکێ لە ئەفسانە بەناوبانگەکانی فەرهەنگی ئەمڕۆی ئەمریکا دەڵێ، هەموومان دەبێت نایابانە بژین. ڕاستیش ئەمەیە تاکە کەسێک بەرپرسی چۆنێتی ژیانکردنی ئێوەیە و ئەویش کەس نییە بێجگە لە خودی خۆتان. گەر دەتەوێ کەسێکی سەرکەوتوو بیت دەبێت بەرپرسێتی 100% ژیان لە ئەستۆ بگریت. پێشکەوتن لە کارەکاندا، چۆنێتی پەیوەندی و دۆخی سەلامەتی، گونجاندنی ئەندام، داهات، بژێوی، هەستەکان، یان هەرچییەک پەیوەست بێ بە سەرلەبەری ژیانەوە، لە ڕاستیدا ئێمە خوومان گرتووە بەوەی هۆکاری کارەساتی نەخوازراوی ژیان دەدەینە پاڵ ئەوانەی لە دەرەوەی خودی خۆمانن، وەکو باوان و سەرۆک هاوڕێ و میدیاکان و هاوکاران و هاوسەر و ئاو و هەوا و ئابووری و. تەوەری سووڕگەری هەسارەکان و سەرەنجام بە هەر کەسێک یان هەر شتێک دەتوانین بەرچەسپ و لۆگۆی خەتاباری لێ بدەین. چونکە هیچ کاتێ نامانەوێ بزانین کێشەی سەرەکی خودی خۆمانین. کەواتە ئایا تۆ ئامادەیت بەرپرسێتی سەد لە سەدی ژیانی خۆت لە ئەستۆ بگریت؟ دوودڵیت یان نا؟ ئەمە وڵام نییە، تکایە بڵێ بەڵێ یان نەخێر. وا دەزانی دڵنیا نیت؟ ئایا تا ئێستا لە ژیاندا کەسێک یان بارودۆخێکت بە خەتابار زانیوە؟ یان گلەیی و سکاڵات لە شتێک نەکردووە؟ بیر بکەرەوە، چاک بیر بکەرەوە، وڵامەکەت بەڵێیە. زۆر باشە. ئەمە مانای ئەوەیە تۆ بەرپرسێتی 100% ژیانی خۆت لە ئەستۆ نەگرتووە. وەرگرتنی بەرپرسێتی 100% مانای ئەمەیە هەرچیت بەسەر بێت خۆت بۆ خۆتت سازاندووە. ئەگەر خوازیاریت بەڕاستی سەرکەوتوو دەبیت، دەشزانم سەرکەوتوو دەبی، کەواتە لە خەتابارکردن و گلەیی و سکاڵاکردن لە کەسانی تر بەدوور بە. چوونکە ئەگەر مرۆڤ بەخۆی بزانێ بارودۆخی هەنووکەیی خۆی ڕەخساندوویەتی، کەواتە سەرلەنێ دەتوانێ بە خواستی دڵی خۆی بیگۆڕێتەوە. دەبێت هەموو یاسا و بیانووەکان وەلاوە نێیت. 99 لە سەدی تێکڕای شکست و ناکامییەکان لەو کەسانەدا بوونی هەیە خوویان گرتووە بەوەی پاساو و بیانوو بێننەوە. ئەگەر بەهۆی نەزانی، ترس، نیاز بە شایستە بوون یان نیاز بە هەستی ئارامیت هەڵبژاردووە کە سوود لە تواناکانی خۆت نەبینیت، ئێستا دەبێت هەمواری بکەیتەوە و ئاکامی دڵخوازی خۆت بەدی بێنیت. لە بنەڕەتدا دەبێت لە پێگەیەکی وادا ژیان بکەیت هەمیشە توانای گۆڕینت هەبێت لەم هاوکێشەیە ڕامێنە. کار زائیدەن کاردانەوە یەکسانە بە ئاکام. لە هەمبەر کاردا چ کاردانەوەیەک دەنوێنی و تێڕوانینت دەربارەیان چۆنە؟ بابەتی سەرەکی ئەمەیە، هەر ئەنجامێک لە ژیاندا بەدەستی بێنیت، باش یان خراپ، بەرەنجامی ئەمەیە، چۆن لە هەمبەر ڕووداوەکان یان کارەساتی پێشبینی ژیاندا کاردانەوەت نواندووە. مسۆگەرنەکردنی ئامانج یان خواستەکان دەتوانێ لە ژێر کاریگەری فاکتەری وەک بارودۆخی ئابووری، کەش و هەوا، بێ پارەیی، نەبوونی زانیاری، ڕەگەز، دەوڵەت، هاوسەر، سەرۆک، نەبوونی ئاسایش یان بارودۆخی ڕامیاری، بەڵام دەبێت ئاگات لەوە بێت ئەگەر فاکتەرەکان ئەمانە بن هیچ کەس سەرکەوتوو نابێت. زۆربەی خەڵکی بەسەر ئەم فاکتەرە سنووردارکەرانەدا زاڵ دەبن بە سەرکەوتوو هەژمار دەکرێن. ئەم فاکتەرانە نین کە سنووردارتان دەکەن یان بارودۆخی دەرەکی نییە دواتان دەخەن، بەڵکو ئەوە خودی خۆتانە بەربەست و لەمپەری خۆتانن. ناخمان سەرشارە لە ئەندێشەی سنووردارکەر و بەرەو ڕەفتارگەلێک کێش دەبین کە سپاردەی ناخی خۆمانی دەکەین. پاشان بە لۆژیکی ناقووڵا بەرگری لە نەریت و خووە وێرانکەرەکانی خۆمان دەکەین، وەک جگەرەکێشان. لە ڕاستیدا لە شکستێک بە ناوی پێگەیەک بۆ بەرەو باڵابردنی ئاستی هۆشیاری فێربوونی کارامەیی نوێ سوود نابینین. ئێمە سەرنجی خۆمان لەسەر لایەنە لاوەکیەکانی ژیان چڕ دەکەینەوە، لە بانگەشە درۆینەکاندا بەشداری دەکەین، خواردنی ناتەندروست دەخۆین، وەرزش ناکەین، ناتوانین سەرمایەگوزاری بۆ ئایندە بکەین، لە ململانێی پێویست خۆمان بەدوور دەگرین، ناتوانین ڕاستیەکان بدرکێنین، ئەوەی دەمانەوێ داوای ناکەین، پاشان پێمان سەیرە بۆچی ژیانمان ئاکامێکی خوازراوی نییە. تۆ دەتوانی بە ئاسانی کاردانەوەی خۆت دەربارەی ڕووداو و پێشهاتەکان بگۆڕیت تاوەکو سەرەنجام ئاکامی خوازراو بەدەست بێنیت. دەتوانی جۆری بیرکردنەوە، پەیوەندی، وێنا ناوەکیەکانی ناخ و ڕەفتارت بگۆڕیت، مەخابن هێندە ئالوودەی ڕەفتارەکانمان بووین هەرگیز هەوڵی ئەوە نادەین بیانگۆڕین، ڕوونتر، ئێمە لە کاردانەوەی مەرجی خۆماندا ڕۆچووین. کاردانەوەمان دەبێت لە هەمبەر کەسانی وەکو هاوسەر و منداڵ و هاوکار و کڕیار و کەسوکار و قوتابی و. تەواوی ئەم دنیا بەرینە لە جڵەودا بێت. دەبێت جڵەوی سەر لە نوێی ئەندێشەکان، خەیاڵەکان، خەونەکان و ڕەفتاری ڕۆژانەی خۆت بەدەست بێنیتەوە. ئەگەر ئاکامی خوازراوی خۆتت بەدەست نەهێنا، ئەوا هەوڵی گۆڕینی ڕەفتارەکانت بدە. ئێستا لەم چەند نموونەیە ڕامێنە. ساڵی 1994، زەمینلەرزەیەک لە نوتریجی کالیفۆرنیای ڕوویدا، زیانێکی گەورەی لە یەکێ لە شاڕێکانی ئەو شوێنە دا و ڕێبەندانێکی گەورەی بەرپا کرد. پەیامنێری سی ئێن ئێن پەلەپیتکەی لە جامی یەکێ لە ماشینە پەککەوتووەکانی ئەو ڕێبەندانە دا و هەواڵپرسی لە شۆفێرەکە کرد. شۆفێرەکە بە تووڕەییەوە سەیرێکی کرد و وتی، زۆر ڕقم لە کالیفۆرنیایە، یەکەم ئاگر کەوتنەوە، دواتر لافاو، ئێستا زەمینلەرزە. هەر کاتێ لە ماڵ دێمە دەرەوە درەنگ دەگەمە شوێنکارەکەی خۆم. پاشان پەیامنێرەکە پەلەپیتکەی لە جامی ماشینەکەی دوای ئەو دا و پرسیاری لە شۆفێرەکەی دیکە کرد. ئەم شۆفێرە بە درێژایی ماوەکە بزەی لەسەر لێوان بوو وتی، کێشەیەک نییە، من کاژێر پێنجی بەیانی لە ماڵ دەرچووم. پێم وا نییە سەرۆکەکەم لەمە زیاتر چاوەڕوانی لە من هەبێت. من ژمارەیەکی زۆر سیدی فێربوونی زمانی ئیسپانیم لێرە هەیە. موبایل و فلاسێکی قاوە و نانخواردن و هەندێ لە کتێبەکانم لەگەڵ خۆمدا هێناوە. حاڵیشم باشە. بۆیە کاردانەوەی مرۆڤ بە وتەی ئەوانەی ڕێگەیان لێ بەسرابوو، ئاکامی دیاریکراوی بەدی دێنێت. تەنها لەبەر هەبوونی ئەندێشەی ئەرێنی و نەرێنییە کە مرۆڤ لە ماڵەوە بە ئامادەییەوە یان کەمتەرخەمییەوە بەجێ دەهێڵێت. جیاوازیش هەر لێرەدایە. تەنها مەسەلەی تێڕوانین و ڕەفتارە کە ئەزموونی تەواو و جیاوازمان بۆ بەدی دێنێت. کەسێک لە کالیفۆرنیای خواروو خاوەنی نمایشگای ماشینی لیکسۆزە. ئەو کاتەی جەنگی کەنداو دەستی پێکرد، خەڵکی چیتر ماشینی لیکسۆزیان نەدەکڕی. ئەو دەیزانی ئەگەر کاردانەوەی خۆی دەربارەی ئەم ڕووداوە کە هیچ کەس نەدەهات بۆ نمایشگاکە نەگۆڕێت ئەوا وردە وردە لە بازاڕی بازرگانی دەردەچێ. کاردانەوەی سەرەتایی ئەو ڕیکلامێکی بەربڵاوی ڕۆژنامە و ڕادیۆ بوو. پاشان چاوەڕوان بوو خەڵکی بێن بۆ نمایشگاکەی. بەڵام ئەم هەوڵەش پووچەڵ بوو. بە پێچەوانەشەوە فرۆشتن ڕوو لە کەمی و دابەزین بوو. بۆیە چەند ڕێگەیەکی دیکەی گرتە بەر. یەکێ لە کارە ئاکامبەخشەکانی ئەمە بوو، بە ژمارەیەک لەم ماشینانەوە چوویە ئەو شوێنانەی کە دەوڵەمەندان هاتوچۆیان دەکرد، وەک یانە وەرزشییەکان یان گۆڕەپانی یاری گۆڵف، پاشان داوای لەو خەڵکە دەکرد بە لیکسۆزی نوێوە گەشتێک بکەن، ئێستا بزانە تا ئێستا ڕوویداوە سواری خوڕەوێکی نوێ بوویت و پاشان سواری خوڕەوێکی کۆنی خۆت بوویتەوە؟ تا ئەم کاتە خووڕەوەکەی خۆت باش بوو، بەڵام لەناکاو سەرنج دەدەیت بژاردەیەکی باشتر بوونی هەیە، تۆش خوازیاری هەمان ئەو بژاردەیە دەبیت. هەمان ئەم پێشهاتە بۆ خەڵکەش هەروا بوو، زۆربەیان بوونە کڕیاری خووڕەوی لێکسۆس، یان بە کرێیان دەگرت. ئەمە باشترین نموونەیەک بوو بۆ ئەو پێشبینیەی ئاکامێکی خوازراوی لێکەوتەوە و سەرەنجام گەڕا بە بەرزبوونەوەی ئاستی فرۆش و هەموو هەفتەیەک لە چاو کاتی پێش جەنگدا باشتر و باشتر دەبوو. ئەوەی ئەمڕۆ ئەزموونی دەکەیت بەرەنجامی بژاردەی تۆیە لە ڕابردوودا. ئەوەی لە ژیاندا ئەزموونی دەکەیت، دەرەکی یان ناوەکی، بەرەنجامی چۆنێتی کاردانەوەی تۆیە بە پێشهاتەکانی پێشووت. تەنها سێ شت لە ژیاندا دەتوانیت ڕام بکەیت. یەکەم، ئەو بیر و ئەندێشانەی بە خەیاڵتدا دێ. دووهەم، ئەو خەیاڵانەی بەرجەستەیان دەکەیت. سێهەم، ئەو ڕەفتارانەی لە تۆ دەوەشێنەوە. تێکڕای ئەزموونەکانی تۆ چۆنێتی بەکاربردنی ئەم سێ بابەتە دیاری دەکا. ئەگەر ئەوەی بەدی دەهێنێت یان ئەزموونی دەکەیت خۆشت ناوێ، دەبێت کاردانەوەی خۆت بگۆڕیت. خەونەکانی ڕۆژانە، نەریت و بابەتی دڵخواز، هاوڕێیان، چۆنێتی ئاخاوتنیان. ئەو ڕۆژەی کاردانەوەی خۆت دەگۆڕیت، ئەو ڕۆژەیە ژیانی تۆ دەست بە باشتربوون دەکات. ئەگەر شتێکی جیاوازت دەوێ، دەبێت کاری جیاواز ئەنجام بدەیت و هەنگاوی جیاوازتر هەڵگریت. پاشان ئەگەر ڕەفتار یان کاری هەمیشەییت برەو پێ بدەیت،. هەمان ئەو شتە بەدەست دەهێنیت کە هەمیشە بەدەستی دێنیت. لە خەتابارکردنی کەسانی تر دەست بکێشەوە. بە خەتابارکردنی کەسانی تر، بێجگە لە بەفیڕۆدانی کات، هیچ ئاکامێکی دیکەت دەستگیر نابێ. گرنگ نییە کەسێکی تر چەند بە خەتابار بزانی یان چەندێک سەرزەنشتی بکەیت، گرنگ ئەمەیە هیچ کامێک لەمانە توانای گۆڕینی خودی تۆیان نییە. هۆشدارییە ڕەنگ زەردەکان هەمیشە پێشتر وریات دەکەنەوە، کە گرنگترینیان لە ڕێی شهودەوە یان لە ڕێی غەریزەی دەروونییەوە هەستی پێ دەکرێ. هاوکات ئەگەر زۆر گوێی پێ نەدەی دوای کارەسات بە بیر لێکردنەوەی دەڵێیت لە دڵم چەسپی بوو یان هەستم پێ دەکرد شتێکی نەخوازراو ڕوو دەدات. هەندێ جاریش بە شێوەی جۆراوجۆری دیکە وەک خەون و ڕوئیا. شتێک لە دەمی کەسانی ترەوە ئەو ترسەی لە تۆدا سەر هەڵدەدا. تۆ لە مەترسییەکی هەڕێشەئامێز وریا دەکاتەوە و ئەو دەرفەتە دەڕەخسێنێ لە ڕوودانی کارەساتێک پێشگیری بکەیت لەو بەڵایە بەدوور بیت. ژیان ئاسانتر دەبێ. کەسانی سەرکەوتوو ڕووبەڕووی ڕاستییەکان دەبنەوە، ئەوان کارگەلێک ئەنجام دەدەن ئاسان نییە و هەنگاو بەرەو ئاکامێکی دڵخواز هەڵدەگرن. کەسانی سەرکەوتوو چاوەڕوانی ڕوودانی بەڵایەک نابن تاوەکو دوای ڕوودانی کارەساتەکە کەسێک یان شتێک بە خەتابار بزانن. ئەو کاتەی بە خێرایی لەو نیشانە و کارەساتانەی لە حاڵەتی ڕووداندان کاردانەوەی ڕەهایانە دەنوێنی، ژیان گەلێ ئاسانتر دەبێ ئەوکات شاهێدی ئاکامی باشتر دەبیت. ئاسانە، ئەوە خودی تۆیە ژیانی خۆت دروست دەکەیت. ژیانی ئێستات بەرەنجامی هەموو ئەندێشە و کرداری خودی تۆیە. تۆ بەرپرسی ئەو پرسانەی سپاردەی ناخی خۆتی دەکەیت. هەوڵی ئەوە بدە خۆت سنووردار و قەتیس نەکەیت لە خۆخستنە ژێر پرسیارەوە و بێزار مەبە. زیاتر خەڵکی لە لێپرسینەوەی کار و کرداری خۆیان دەترسێن، چونکە ئەوەی بڕیارە گوێبیستی بیت لێی بێزارە. شتێک بوونی نییە بتەوێ لێی بترسیت. هەقیقەت، هەقیقەتە ئەگەر بزانیت باشترە، چونکە کاتێ بیزانیت دەتوانی کارێک لەبارەیەوە ئەنجام بدەیت. بە بەخۆداچوونەوە دەتوانی ڕەفتاری پەیوەندییەکان و کرداری خۆت هەموار بکەیتەوە. ئەگەر بە وردی سەرنج بدەیت، کاتێ کارەکان بە دڵی تۆ نییە، نیشانگەلێک پێت دەڵێن هەڵە لە شوێنێکی کاردایە، زیاتر سەرنج بدە. بنەمای دووەم، دیاری بکە بۆچی لێرەی. فێربە پەیوەندی لەگەڵ بێدەنگی دەروونی خۆتدا گرێ بدە و بزانە هەر شتێک لە ژیاندا ئامانج و مەرامێکی تایبەت بە خۆی هەیە. هەموومان بە هەبوونی ئامانجێک هاتووینەتە ئەم دنیایەوە. ڕەنگە گرنگترین کارێک سەرکەوتووەکان ئەنجامی دەدەن، دیاریکردن، ناسین و خۆشویستنی ئامانجەکە بێ. ئەوان دەیانەوێ دەرک بەوە بکەن لێرە چی دەکەن، پاشان بە گەشبینی و هەژینەوە شوێنی دەکەون. ئەوان دەزانن لەم سەرگۆی زەویە کارێک هەیە دەبێت ئەنجام بدرێ، بۆیە ئامانجی ژیان دەدۆزنەوە و بە ڕەهاییەوە شوێنی دەکەون. کاتێ ئامانجێکت هەبێ کارێک ئەنجام دەدەیت، شەیدای بیت و هەوڵ دەدەیت لێی لا نەدەیت. ئەو کاتەیە سەرچاوەکان، کەسەکان و دەرفەتە پێویستەکان بە شێوەی سروشتی بەرەو تۆ کێش دەبن. پاشان دەبیتە کەسێکی ئیلهامبەخش بۆ کەسانی تر و هانیان دەدەیت تاوەکو ئەوانیش توانای بەدیهێنانی ئامانجەکانیان هەبێ. ئەمانە مەحاڵن مەگەر لە ڕێی شادبوون، عاشقبوون، پڕهەستبوون، بەتوانابوون، پشتبەستن بە خودایەک کە شادی بێ چەن و چوونە و هەمیشە بەردەستە بۆمان. بە مانای ئەو کاتانەی بە بێ خەوشی و مەرامی عاشقانەوە لە خزمەتی هەموو دروستکراوەکانی خوداوەنددا بین. ئەو کاتەی ئامانجەکەی خۆتت دیاری کرد، ئامادە بوویت عاشقانە ئەنجامی بدەیت، لە مەترسیی بێکاربوون، تەنیابوون، مایەی گاڵتەپێکردن، کەوتنە بەر دادڤانی و نابەجێی و ڕەتکردنەوە لەلایەن کەسانی ترەوە مەترسە، چونکە گۆڕان پێویستی بە هەوڵ و بەردەوامیبوونە. خۆت بدەرە دەست جۆش و خرۆشی دێراماکی و خۆت لە سیستەمی ڕێنمایی دەروونی خۆت بەهرە وەرگرە و وەفاداری خواست و ئارەزووەکانت بە. سیستەمی ڕێنمایی دەروونی تۆ. لەسەر ئاستی شادی ڕازیبوونێک هەستی پێ دەکەیت، پێت دەڵێت ئامانجێکت هەیە یان نا. چوونکە ئەوەی باشترین شادیت پێ دەبەخشێ بێگومان لە ڕاستایی ئامانجەکەی تۆدا دەبێ. ژیانی خۆت بە ئەنجامدانی هەر کارێک کە زیاتر چێژی لێ دەبینی هاوتا بکە. بۆ گوزەرانی ژیانیشت بەم بنەمایە پلانڕێژی بۆ بکە. ئەوکاتە لە ڕۆڵی خۆتدا تایبەت وازی دەکەیت. چونکە بێشک کارێک هەیە تەنها خودی تۆیە دەتوانێت ئەنجامی بدات. هەوڵ بدە تێکڕای ئەمانە لە ئارامی کاتی تایبەت پشوودان لە بێدەنگی کاتی لەو پەڕی خۆشەویستیدای دیاری بکە. بنەمای سێیەم، بڕیار بدە خوازیاری چیت. ئەم بنەمایە یەکەم هەنگاوی جێگرە بۆ مسۆگەرکردنی ئەوەی لە ژیاندا دەتەوێ چ کارێک ئەنجام بدەیت، چی ئەزموونێکت هەیە و دەتەوێ بیتە خاوەنی چی. یەکێ لە هۆکارە بنەڕەتیەکانی ئەوەی خەڵکی چی دەخوازن و پێی ناگەن ئەمەیە، هەرگیز بڕیاریان نەداوە خوازیاری چین، ئارەزووەکانیان بە شێوەیەکی ڕوون و ئاشکرا و بە وردەکاری تەواوە دیاری ناکەن. هەوڵ بدە سەر لە نوێ خەونەکانی سەردەمی مناڵی زیندوو بکەیتەوە و باوەڕ بکە بەو پەڕی متمانەوە ئەنجام دەدرێت. بە خەونی کەسانی ترەوە مەژی. مانای پەیوەندی خۆت بە نیاز و مەیلی دڵی خۆتەوە گرێ بدە و لە دەستی خۆتی دەرمەکە. گوێ مەدەرە ئەوەی کەسانی تر چی لە تۆ دەخوازن تاوەکو بۆیان ئەنجام بدەیت. ڕاستی ئەمەیە گوێ بە خواست و پشتیوانی کەسانی تر مەدە. کارگەلێکی خۆتت هەیە پێویستیان بە ئەنجامدانە، بەڵام لە جیاتی تێیاندا دەستبەکاربیت دێیت و دڵی کەسانی تر ڕازی دەکەی. وەرە مەترسە، شەرم مەکە، وردەکاری لە خواستە ڕاستەقینەکەی خۆتدا بکە، لەگەڵ هەستی ڕاستەقینەی خۆتدا پەیوەندی گرێ بدە و کەمتریش لە خواستی ڕاستەقینەی خۆتت نەوێ. هەرگیز لە ڕستە و دەستەواژەی وێنەی نازانم گوێی پێنادەم بەلامەوە گرنگ نییە و شتی تر سوود مەبینە. کەسانێک دەگەنە لووتکە خەونی مەزنیان هەیە. زۆربەمان ئەم مەترسییە هەڕەشەمان لێدەکات و وا دەزانین ئەگەر ئامانجەکەمان گەلێ مەزن بێت مسۆگەری ناکەین. ئەگەر ئامانجەکەمان فرە بچووک بێت ئەو کاتە مسۆگەری دەکەین، واتە بە کەم ڕازی دەبین. دەمەوێ هانتان بدەم، بە هیچ جۆرێ خەونەکانتان قەتیس مەکەن، واتە سنوورێکی بۆ دامەنێ، لێگەڕێ بە هەمان ئەو مەزنیەی خۆیەوە بێتە دی یان بمێنێتەوە. خەونی مەزن کەسانی مەزن بۆ خۆی کێش دەکا. ئەمە بزانە بۆ بەدیهێنانی خەونی مەزن زیاتر لە بەدیهێنانی خەونی بچووکترت پێویست نییە. یەکێ لە جیاوازیەکانی نێوان کەسانی سەرکەوتوو و کەسانی دیکەی ئەم دنیایە ئەمەیە، ئەوان بە ئاسانی خەونی مەزنتر بۆ خۆیان لەبەرچاو دەگرن. جۆن ئێف کەنەدی ئارەزووی پێخستنە نێو گۆی مانگی لەسەردا بوو. مارتن لۆتر کینگ خەونی بە کیشوەرێکی بێدەمارگیری و بەدەر لە نادادڤانیەوە دەبینی. بیڵ گیتس خەونی دنیایەکی لەسەردا بوو کە تێیدا هەموو خانەکانی ڕایەڵەکان و تۆڕەکان بە ئەنتەرنێتەوە گرێ بداتەوە. ئەم کەسانە لە دەرەچەی جیاوازەوە لە دنیایان دەڕوانی. ئەوان لەو باوەڕەدا بوون هیچ شتێک مەحاڵ نییە و لەو باوەڕەدا بوون خودی خۆشیان لە بەدیهێنانیاندا بێدەسەڵات نین. ئاکامیش تەواو بەو کارەی دەیانویست ئەنجامی بدەن دەستبەکار بوون. ئەگەر بژاردەکانی خۆت بەوەی حەتمی و لۆژیکییە سنووردار بکەیت، ئەوا خۆتت لە خواستە ڕاستەقینەکەی خۆت دوورخستۆتەوە، ئەوەی دەمێنێتەوە تەنها سازش و بەرژەوەندییە. بوار مەدە قسەی کەسانی تر لە خەونەکانت دوورت بخاتەوە، چونکە ئەوانە دزی خەونەکانی تۆن. ئایندەی خۆت لەسەر ئایندە دروست بکە نەک لەسەر ڕابردوو. هەوڵ بدە لە ژینگەیەکی ئارامدا چاوەکانت دابخەیت، ژیانێکی ئامانجدار خولیای خۆت بەرجەستە بکەیت. ماڵ، خووڕە و کاری بە دڵی خۆت، کاتی گونجاو بۆ گەشت و گوزار، سەفەر، تەندروستی جەستەیی، پەیوەندی بە خێزانانی دیکەوە ئارەزووەکانت بە وردەکارییەوە بنووسە و یەک بە یەکیان شیکار بکە. بنەماکانی ئەم کتێبە بەکاربێنە بە بەهێزکردنی خەونەکانت. ژیانێکی بە دڵی خۆت بسازێنە و چێژی لێ ببینە. هەمیشە ناخی ئاگا و ناخودئاگا لەسەر خەونەکانت چڕ بکەرەوە و بیانپارێزە. بنەمای چوارەم، باوەڕ بکە بەدی دێت. باوەڕ بە خۆت بکە. ئەوەی لە ناختدا گوزەر دەکات و بە خەیاڵی تۆدا دێت، دەکرێ بەدی بهێنرێت. چاوەڕوانی هەرچی دەکەیت، هەمان ئەو شتە بەدی دێ. ئێمە هەموو ژیانمان دەخەینە پێناو مەرجدارییەوە. لە خولی ژیان و ئەو ڕووداوانەی تێیدا ڕوو دەدەن. لە ڕاستیدا مێشک فێری ئەوە دەبێت دواتر چاوەڕوانی لە چ شتێک بکات، چونکە مێشک لە چاوەڕوانیدایە. ڕووداو یان کارەساتێک ڕوو بدا، زیاتر ئەوەی پێشبینی بۆ دەکەین بەدەستی دێنین. هەر بۆیە گەلێک گرنگە چاوەڕوانی ئەرێنی لە مێشکدا پەروەردە کەین. کاتێ چاوەڕوانی کۆن و سواو و نەرێنی دەگۆڕیت بۆ چاوەڕوانی نوێ و ئەرێنی، دێت بە باوەڕتدا ئەوەی دەیخوازیت و کرداری گونجاوە. درەنگ یان زوو کەسانی براوە دەبن کە وا دەزانن دەتوانن براوە دەبن. بنەمای پێنجەم، باوەڕبەخۆبوون تێڕوانینە. ئەگەر دەتەوێ لە دروستکردنی ژیانی خەونەکاندا سەرکەوتوو بیت، دەبێت باوەڕت بەوە هەبێ توانای هەموارکردنەوەت هەیە و کارێک بکەیت ئاکامبەخش بێت. دەبێت باوەڕ بکەیت تایبەتمەندی تەواوت هەیە کە دەتوانیت بە دروستی ئەنجامی بدەیت. دەبێت خاوەنی عزەت نەفس و متمانە بەخۆبوونت هەبێت لە تواناکان، بەهرەکان، زرنگی و کارامەییەکانی خۆت بۆ مسۆگەرکردنی ئاکامی خوازراوی خۆت بەکاربێنیت. دروستە ئەگەر دایک و باوکی دڵسۆزت هەبێت و هاوکاریت بکەن. وەلێ ڕاستی ئەمەیە زۆربەمان لەبەر دەستی باوانێکی کامڵگەرادا پەروەردە بووین کە ناخواستە هەموو باوەڕە سنووردارەکان و بارودۆخی نەرێنی کە خۆیان لەسەری گەورە بوون بۆ ئێمەیان گواستۆتەوە. بەڵام بیرت نەچێت ڕابردوو ڕابردووە، بە خەتابار زانینی ئەوان سوودێکی ئەوتۆی نییە و ئەرکی تۆ ئەمەیە باری بەرپرسێتی دەرک و لێکدانەوەی خۆت و باوەڕەکەت بە کۆڵی خۆتەوە بێ. دەبێ باش و چاکی هەڵبژێری. ئەوەی لە ناخ و دەرووندا گەشەی کردووە بیخەیتە مەیدانی کردارەوە. مرۆڤەکان بەرتوانایی بێسنووریان هەیە، وەلێ نازانن دەتوانن چ کارێک ئەنجام بدەن و مەخابن بە ڕاستیی من ناتوانم دەروونی خۆیان بەم هێزە دەفەوتێنن. باوەڕ بکە تۆ توانای ئەنجامدانی هەموو کارێکت هەیە. بڕیار بدە هەر لە ئێستاوە دەست بکە بە هەوڵدان بۆ بەدیهێنانی. لەوەی کە کەسانی تر دەربارەی تۆ چۆن بیر دەکەنەوە هێندە گوێی پێ مەدە. چاوم بە سەدان کەسانی سەرکەوتوو کەوتووە، لە کاتی دانانی ئەم کتێبەدا پێیان وتووم، من لە بواری کارەکەمدا هێندە زرنگ نەبووم، بەڵام ئەم باوەڕەم هەڵبژارد کە هەموو شتێک دەکرێت و حەتمییە. زیاتر لە کەسانی تر خوێندنەوە، مەشق و ڕاهێنان، کارکردن، بەمەش گەشتمە ئەوەی کە ئێستا تێیدام. بیرتان نەچێ کاتێ کەسێک باوەڕت پێناکا، تۆ دەبێت باوەڕ بە خۆت بکەیت، ئەمەش دەتباتە ئاستی کەسێکی براوە. هەرگیز هیچ پەیوەندێکی بە تۆوە نییە کەسانی تر لەبارەی تۆوە چۆن بیردەکەنەوە. سەرنجی ئامانجەکان، خواستەکان، بڕیارەکانی خۆت بدە و وەڵامی نیدایی ناخی خۆت بدەرەوە. هەرگیز نیگەرانی ئەوە مەبە کەسانی تر لەبارەی تۆوە چۆن بیرەکەنەوە. لە 18 ساڵیدا نیگەرانی ئەوەیت کەسانی تر لەبارەی تۆوە چۆن بیرەکەنەوە. کاتێ دەگەیتە تەمەنی 40 ساڵی گرنگی بەوە نادەیت کەسانی تر لەبارەی تۆوە چۆن بیردەکەنەوە. کاتێ تەمەن دەگاتە 60 ساڵان پەی بەوە دەبەیت هەرگیز هیچ کەسێ لەبارەی تۆوە هیچ بیرێکی نەکردۆتەوە. پێت سەیر نەبێ خەڵکی هێندە سەرقاڵی کێشە و گرفتی خودی خۆیانن بیر لە تۆ هەر ناکەنەوە. ئەگەر بیرش لە تۆ بکەنەوە نیگەرانی ئەوان تۆش دەربارەی ئەوان چۆن بیر دەکەیتەوە. کەواتە باشترە کاتی نیگەران بوون دەربارەی ئەوەی خەڵکی سەبارەت بە جل و ماڵ و خانوو و بیر و باوەڕ و ئامانجەکانی تۆ چۆن بیر دەکەنەوە بە هەدەر بدە. خەرجی بیرکردنەوەیەک بۆ ئەنجامدانی کارگەلێک بکە لە ئامانجەکەی خۆت نزیکت بکاتەوە. وا مەزانە پێویستت بە بڕوانامەی زانکۆیەک هەیە. باوەڕ بە خود گرنگترە لە دانایی و فێربوون یان قوتابخانە. 20 لە سەدەی ملیۆنێرانی ئەمریکا هەرگیز چاویان بە زانکۆیەک نەکەوتووە، لە هەر 222 ئەمریکییەک لە 2003 دا لە پێڕستی ملیۆنێرەکاندا 21 کەسیان خاوەن بڕوانامەیەکی دیبلۆم نەبوون. هەر بۆیە هەرچەند خوێندن و فێربوون لە ژیانی مرۆڤدا بۆ سەرکەوتن پێویستییەکی سەرەکییە، بەڵام بە بڕوانامەیەکی پێویست بۆ تۆ هەژمار ناکرێ. بنەمای شەشەم، گەشبین و دژی بەدبینی بە. توێژینەوەیەک هەیە دەیسەلمێنێ کاتێ مرۆڤەکان چاوەڕوانی ئەرێنییان هەیە، تێکڕای ئەو ئەزموونەی بڕیارە لە ڕێی بەدیهێنانی ئامانجدا بەدەستی بێنن، بەرەو خۆیانی کێش دەکەن. زۆربەی جار لە ژیاندا کارەساتی دڵتەزێن ڕوودەدات و دواجار دەگۆڕێت بە بارودۆخێکی خۆش و بەسوود. ڕوونتر، هەندێ لە کێشەکان دەبنە پنتی سۆزداری ژیان. هەر ڕووداوێکی نەرێنی لە ناخی تۆدا ڕیشەی لە سەرکەوتن و شادیدا داکوتاوە. پەندێک هەیە دەڵێ، لە لیمۆی ترشدا بەدوای شەربەتی لیمۆ و لیمۆناوی ترشدا بگەڕێ. هەرچەند زێدەتر بەدوای باشی و خاڵە ئەرێنیەکاندا بگەڕێیت زووتر دەیانبینیتەوە. ئەگەر ئەم دیدگایەت هەبێت ڕووداوێکی باش بەڕێوەیە، کەمتر پەرێشان و نیگەران و نائومێد دەبیت و بەدەستی دەهێنیت. هەر کاتێ وەکو دەرفەتێک ڕووبەڕووی ئاستەنگێک ببیتەوە ئەویش وەکو دەرفەتێک خۆی دەنوێنێ. ئەگەر بەڵایەک بەرۆی پێ گرتی، بە خۆت بڵێ چۆن بتوانم ئەم ئەزموونە بە سوودی خۆم بەکار بێنم؟ بڕیار بدە ئەو بارودۆخە وەکو دەرفەتێک بەکار بێنی نەک بەڵا. دەرفەتێک خۆتی تێدا بناسیت، هەم جۆری مرۆڤ هەستی هاوردەیی بکەیت. خودا هەمیشە ڕێنماییمان دەکات بەرەو ئەزموونی باش، چاوەڕوانی ئەرێنی و دڵنیایی لەوەی کە هەموو شتێ لە دەرگای ئیلاهی بۆ هەر کەسێ و ئەو بناسێ ئیلهامە، یەکێ لە بنەما سەرەکیەکانی کەسانی سەرکەوتووە. بنەمای حەوتەم، هێزی دیاریکردنی ئامانج بەرەو باڵا بەرە. ئەگەر دەخوازیت شاد بیت، ئامانجێک بۆ خۆت دیاری بکە، فەرمان بە ئەندێشەکانت بکات، وزەی خۆت ڕەها بکە و ئیلهامبەخشی هیوا و ئارەزووەکانت بێ. پێشتر بیستووتە کاتێ دەرکت بە ئامانجی ژیانی خۆت کرد، خەونەکانی خۆتت دیاری کرد، نیاز و ئارەزووی ڕاستەقینەت چییە؟ دەبێ ئەوانە بە شێوەی ئامانجی تایبەت و شایانی ئەندازەگیری دەربێنیت و پاشان بە متمانە و پێداگرییەوە لەوەی کە بە چەشنێکی حەتمی بەدەستی دێنیت لەبارەیانەوە کار بکە. وردەکاریی ئامانج، چەندێک، تا چ کاتێک و سەرجەمی بنووسە. پاشان ئەم نووسینانە خواستنامەیەکە بۆ خودا و بۆ هەموو بوونەوەر. کاتێ ئامانجەکەت دروست دەکەیت، دڵنیابە گەورەترین ئامانج و خواستی خۆتت نووسیوە. هەر ئەمەش دەبێتە هۆی ئەوەی خاوەنی ئامانج بیت تاوەکو پابەندت بکات پێشڕەوی بکەیت و بەدەستی بێنیت. ڕۆژی سێ کەڕەت چاو بە ئامانجەکەتدا بخشێنەوە تاوەکو زەینی نیوە هۆشیاریت لەم ڕێگەیەوە کارا بێت. ئەگەر هەموو ڕۆژێ بە ئارەزوویەکی گەرم و دڵگیرەوە بۆ ئەنجامی کارێک لە خەون بێدار بیتەوە، نیشانەی ئەمەیە بە ئەندازەی تەواو خاوەنی ئامانجیت. بەم شێوەیە هەرگیز لە ژیان بێزار نابیت. ئەو کات بوێرانە بەسەر ترسەکان، کێشەکان، ئاستەنگەکان سەرکەوتوو دەبیت. لە نمونەی نووسراوێک لەلایەن بڕوسلیەوە سەبارەت بە خۆی لە هۆڵیودی نیویۆرک هەڵواسراوە، ڕامێنە. مێژووی نامە، نۆی کانوونی دووەمی 1970. تاوەکو ساڵی 1980 باشترین ئەستێرەی ناسراوی سینەمایی ڕۆژهەڵات لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا بووم. 10 ملیۆن دۆلارم بەدەست هێنا. لە بارتەقای ئەوەی هەر جارێک بچوومایەتە بەردەمی کامێرا باشترین ڕۆڵم وازی دەکرد و لە ئارامی هەماهەنگیدا ژیانم دەکرد. بڕوسلی سێ فلیمی بەرهەم هێنا و ساڵی 1973 لە فلیمی ئەژدیها دێتە ژوورەوە. ڕۆڵی سەرەکی بینینی کە دوای مەرگی ناوەختی لە تەمەنی 33 ساڵیدا هاتە نمایشکردن. ئەم فیلمە پێگەیەکی مەزن و ناو و شۆرەتێکی جیهانی بۆ بڕوسلی بە دیاری هێنا. سەرسەخت بە. گرنگە بزانی لەبەر ئەوەی ئامانجێک بژاردە دەکەی، سێ بابەت بوونی هەیە، دەتوانێ زیاتر کەسەکان لە ئامانجەکانیان دوور بخاتەوە. دیارە وتم کەسەکان نەک خودی تۆ، بەڕاستی دەتوانی سەرکەوتوو بی، چونکە تۆ پێ ڕادەگەیت ئەم سێ لەمپەرەی سەرکەوتنە بریتین لە، ئەندێشە و ترس و ئاستەنگ. بۆ نموونە دەڵێن دەمەوێ داهاتەکەم دووبەرامبەر بکەم. بەپەلە ئەندێشەی وەک دەبێ دووبەرامبەر کار بکەم، چیتر کاتم نییە بۆ خێزانەکەم، ئۆی، هاوسەرەکەم دەمکوژێ، دەبێ زووتر لە خەو هەستم و لەم بابەتانە. ئەم بیرکردنەوانە پێشبینییان پێ دەوترێ. ئەمانەش هەمان ئەو هۆکارانەن دەبنە هۆی دوورخستنەوە لە ئامانج و هەوڵنەدان بۆی. ڕووبەڕووبوونەوەی ئەم پێشبینیانە کارێکی باشە، چونکە ئەوانە دەری دەخەن چۆن هەمیشە نائاگاییانە دەبیتە ڕێگرێکی خۆت. ئێستا ئەمانەت سپاردەی زەینی ناهۆشیاری خۆت کردووە، دەتوانی ڕووبەڕوویان بیتەوە و هەموویان تێپەڕێنیت. لە لایەکی دیکەوە ترسەکانن هەستەکانی ئێمە پێکدێنن، ڕەنگە ترس لە وەرنەگرتن، شکست، گێل دەرکەوتن، زەبری جەستەیی، لەدەستچوونی پارەت ئەزموون کردبێ، کە دیارە ئەمانە بەشێکن لە ڕەهەندی گەیشتن بە ئامانج و هەبوونی ئەم جۆرە ترسانە شتێکی ئاساییە. ئەگەر ئەمانە نەبن واتە ئامانجەکەت هێندە گەورە نییە کە تۆ بۆ گەشە بەهێز بکات. پاشان بە ناسینی ئەمانە دەتوانی ڕووبەڕوویان بیتەوە و خۆت بۆ کێشەی دواتر کە ئەگەری ڕوودانی هەیە ئامادە و تەیار بکەیت. خۆشە بزانی هەمیشە سوودی کۆتایی سەرکەوتن بەسەر ئەم پێشبینیانە ترس و ئاستەنگەکانتان تاکە پاداشتی مادی نییە، بەڵکو گەشەی کەسێتییە کە لەم ڕەهەندەدا بەدەستی دەهێنیت، پارە، خوڕە و ماڵ، هاوسەری چاک، هێز، ناوبانگ، هیتر. دەکرێ لە چاونووقاندنێکا مرۆڤ لە دەستی دەچێت، بەڵام ئەوەی هەرگیز مرۆڤ لە کیسی ناچێت هەمان ئەو کەسایەتیەیە لە ڕەهەندی دەستکەوتنی ئامانجا بەدەستی دێنێ. هەموومان خاوەن هێزێکی بێسنوورین، کەواتە خۆت بەهێز بکە و بۆ هەمیشە بەهێزەوە بمێنەوە. پەلەکردن بەربەستێکە دنیات لەبەرچاو خێرا دەکا، دەستکەوتەکان هەلومەرجی سادەی دنیای ڕاستەقینەن کە پێویستە بە مەبەستی پێشکەوتن ڕووبەڕوویان بیتەوە. مەبەستەکەی خۆت تەواو بزانە. بزانە بەرەو کوێ ئاڕاستە دەکرێیت. هەموو ڕۆژێ چەند هەنگاوێکی بۆ هەڵگرە تاوەکو سەرەنجام پێی دەگەی. بنەمای هەشتەم ڕازی پێشکەوتن، ڕازی دەستپێکی پێشڕەوییە، ڕازی دەستپێکردنی کاری گەورە و ئاڵۆز بە شێوەی کاری بچووک و جڵەوکردن پاشان دەستپێکردنەوەی سەرلەنوێییە. ئێستا چۆن بیکەین بە چەند بەشێکی بچووکەوە؟ یەکێ لە ڕازەکانی گەیشتن بە هەر ئامانجێک ڕاوێژکردنە بە کەسانێک کە پێشتر ئەم کارەیان ئەنجام دابێت و سوود وەرگرتنە لە ئەزموونەکانی ئەوان. فێربە و پرسیار بکە. ڕەوشێکی دیکە کڕین و خوێندنەوەی کتێب یان یاسا و ڕێسایەکە کورتەی ئەم ڕەهەندەی تێدا باس بکرێ. ڕێیەکی دیکە ئەمەیە لە کۆتایەوە دەست پێ بکەیتەوە و سەرنجی دواوە بدەیت. دەتوانی بە ئاسانی چاوەکانت دابخەیت و وابزانی ئێستا ئایندەی و بە ئاواتەکانی خۆت گەیشتووی. بزانە چیت کردووە و گەیشتوویتەتە ئەم شوێنەی ئێستا. سوود لە چ نەخشەیەکی دەروونی دەبینیت؟ پاشان پێویستە پێڕستێک لەو کارانەی ڕۆژانە دەبێت ئەنجامیان بدەیت ئامادە بکە و سەرەتا کارە گرنگەکان ئەنجام بدە. ئەو خاڵانەی برایان ترێسی لە کتێبی بۆقەکە قووت بدە دێتەوە بیرت کە سەرەتا بەدوای ئەو کارانەدا بڕۆ کە سەختترە و هەر دەبێت ئەنجامیان بدەیت تاوەکو لە ڕۆژدا پاشماوەی کارەکانی دیکە بە ئاسانی بدات بەدەستەوە. بەرنامەی ڕۆژی دواتر شەوی پاشتر ئامادەی بکە و پێڕستەکەی بنووسە، وابزانە بەو خەیاڵەوە بژی کە حەتمەن سەرکەوتن بەدەست دێنیت و بەو خەیاڵەوە کارەکان ئەنجام بدە. بنەمای نۆیەم، سەرکەوتن کلیلێکی هەیە، واتە چ کەسانێک کاری مەبەستی تۆی پێشتر ئەنجام داوە؟ ملیۆنەرانی خۆدروستکەر سوودیان لە چ ڕەوشێک دیتووە و تۆ دەبێت لە کوێدا سەرمایەگوزاری بکەیت؟ ڕەنگە لە خۆت بپرسیت چۆن کەسانی تر هونەری گۆزەگەری خۆیان فێری ئێمە بکەن و ڕکابەرێک بۆ خۆیان دروست بکەن. پێت سەیر نەبێت زیاتر خەڵکی حەز دەکەن دەربارەی دروستکردنی بازرگانی یان ئەنجامدان و تەواوکردنی ئامانجەکانی خۆت بدوێ. پێویستە خودی خۆت زیاتر بەدوای کلیلێکدا بگەڕێیت، بەدوای ڕاهێنەرێک، هاوڕێی دڵسۆز، یان بەرنامەی فێرکاری یان سەرچاوەیەکی ئەنتەرنێتی هەمان ئەو شتەی هاوکاری تۆ دەکات. بنەمای دەیەم، لە گۆچان بەدوور بە. لە دونیای ئەمڕۆدا هەر چیت بوێت ڕێک لە دەرەوەی ناوچەی ئارامی تۆدایە، لە فەزایەکی فراوان و بەریندایە. زیاتر خەڵکی لە ژیاندا لە ڕووی دەروونناسییەوە بە گۆچانێکی دەستکرد ڕێدەکەن. ئەوان ئەندێشەی نەرێنییان سەبارەت بە خۆیان هەیە و لەو ناوچە ئارامییەی بۆ خۆیانیان ساز کردووە دەمێننەوە. لە لایەکی دیکەوە کەسانی سەرکەوتووە دەرکیان بەوە کردووە لە جیاتی سوودوەرگرتن لە هێزی ئیرادە وەک بەگەڕخەرێک کە سەرکەوتنەکانی ئەوان بەهێز دەکات، ئاسانترە لە بەکاربردنی گۆچانی دەستی باوەڕە سنووردارەکانی خۆیانی پێ بگۆڕن. لە ناوچەی ئارامی خۆت وەرە دەرەوە. لە ناوچەی ئارامی خۆت بە چاوی زیندانێک بنواڕە کە تێیدا ژیان دەکەیت. ئەو زیندانە گەورەی بۆ خۆتت دروست کردووە، ئەم زیندانییەیە لە کۆمەڵەی ناتوانم و دەبێتەکان و باوەڕە بێ بنەماکان هەڵقوڵاوی ئەندێشەی نەرێنی و ئەو بڕیارە دەستکردانەی کەڵەکە بوون بە درێژایی تەمەنت بەهێزت کردووە و خۆتیان لێ بەدوور بگرە. داستانی فیل و گوریس. ڕەنگە زۆر جار ئەم چیرۆکەت بیستبێت، بێچووی فیل کاتێک لە دایک بوو ڕایدەهێنن لە هەر شوێنێکی بچووکدا خۆی بسازێنێ. ڕاهێنەرەکەی قاچی بە گوریسێک دەبەستێتەوە بە پارچە دارێکی داکوتراوەوە. ئەمەش بێچووی فیلەکە زیندانی دەکات، ئەو تەنها ئەو شوێنەی دەزانێ کە پەتەکەی پێوە بەستراوەتەوە. مانای هەمان ناوچەی ئارام. سەرەتا بێچووی فیلەکە ناتوانێ پەتەکە بپچڕێنێ، دەبێت لەو سنوورە بەستراوەتەوە بمێنێتەوە. کاتێ بێچووی فیلەکە گەورە دەبێت، هێندەی پەیکەرێکی پێنج تۆنی لێ دێت بە ئاسانی دەتوانێ هەمان پەت بپسێنێ. بەڵام بۆ جارێکیش تاقی ناکاتەوە، چوونکە ڕاهاتووە لەسەر ئەوەی نەتوانێ ئەو پەتە بپسێنێ. بەم شێوەیە دەتوانرێ گەورەترین فیل بە ناسکترین پەت زیندانی بکرێ. ڕەنگە ئەم وەسفەش شەرحی حاڵی تۆش بێ. تۆش هێشتا لە ناوچەی ئارامی خۆتدا بە شتانێکی لاواز و ناسک وێنەی ئەو پەتەی فیلەکە جڵەو دەکات بەند کراویت. بە جیاوازی ئەوەی پەتەکەی تۆ بیر و ئەندێشەیەکە خۆت دروستت کردووە و باوەڕت پێی هێناون و بە درێژایی تەمەنت بەهێزت کردوون. کەواتە چۆن دەتوانی ناوچەی ئارامی خۆت بگۆڕیت؟ ئەمەش بە سێ ڕەوش دێتە پێش. یەکەم، دەتوانی بە دووپاتکردنەوەی ڕستەی ئەرێنی و گفتوگۆی دەروونی سوود لە خۆت وەربگریت تاوەکو ئەوەی دەخوازیت ببیتە خاوەنی ئەوەی دەتەوێت ئەنجامی بدەیت و ئەوەی دەتەوێت بەدەستی بێنیت. دووەم، دەتوانی ئەندێشەی دەروونی نوێ و بەهێزی هەبوون و ئەنجامدانی ئەوەی دەتەوێت دروست بکەیت. سێیەم، دەتوانی بە ئاسانی ڕەفتاری خۆت بگۆڕیت. دووبارەکردنەوەی ئەزموونی ڕابردوو ڕاگرە. ئەو چەمکە گرنگەی کەسانی سەرکەوتوو درکیان پێکردووە ئەمەیە، مرۆڤ هەرگیز گیر ناخوات. تۆ بە چەسپینت بە ئەندێشەی یەکسان و هەڵگرتنی باوەڕی یەکسان و بە زارداهێنانی وشەی یەکسان و ئەنجامدانی کاری یەکسانی ئەزموونە یەکسانەکان چەندین جار دروست دەکەیت. زۆر جار ئەندێشە سنووردارەکانی ئێمە وێناکانی ناخمان بەدی دێنێت، ئەو وێنانە باڵ دەکێشن بەسەر ڕەفتارەکانماندا و. بە نۆبەی خۆیان ئەندێشە و خەیاڵ سنووردارکەر بەهێز دەکەن. بۆ نموونە تا کاتێ سکاڵا لە بارودۆخی خۆت بکەیت ناخی تۆیش لەسەر ئەو دۆخە چڕ دەبێتەوە. کاتێ هەمیشە لەبارەیانەوە دەدوێیت و بیریان لێدەکەیتەوە، لەبارەی چۆنیەتییانەوە دەنووسیت، ئەو ڕێیانەی ئەمڕۆ تۆیان گەیاندۆتە ئێرە بەهێزیان دەکەیت. بۆ ئەوەی سوڕی ئەم چەرخەیە بگۆڕیت، دەبێت لە جیاتی بیرکردنەوە ئاخاوتن و نووسین دەربارەی ئەو دۆخەی دەتەوێت دروستی بکەیت لەسەری چڕ بیتەوە. دەبێت زەینی ناهۆشیاری خۆت بە ئێندێشە و خەیاڵی نوێوە پڕ بکەیت. ئالبێرت ئەنیشتاین دەڵێ ئەو کێشە سەرەکیانەی ڕووبەڕوویان دەبینەوە ناتوانین بە هەمان ئەو ئاستی بیرکردنەوەی بەدیمان هێناون یەکلاییان بکەینەوە، کەواتە گفتوگۆی دەروونی خۆت بە دەربڕینی ڕستەی ئەرێنی بگۆڕە. جیم کیری دەڵێ هەمیشە باوەڕم بە خەونەکان هەیە، کاتێ بێکار بووم هەموو شەوێک هەڵدەسام و لە شەقامەکانی هۆڵاند دادەنیشتم و سەرنجی ئەم شارەم دەدا و دەستەکانی خۆمم لە هەردوو لاوە دەگوشین و بە خۆمم دەوت، هەموو دەیانەوێ کارم لەگەڵ بکەن. من هونەرمەندێکی زۆر باشم. من داواکاری و پێشنیاری وازی فراوانم لە فیلمە جۆراوجۆرەکانەوە وەرگرت. هەمیشە تەنها ئەم ڕستەیەم بۆ خۆم دووپات دەکردەوە، بەڕاستی خۆم قایل کردبوو کە ئێستا دوو داواکاری ڕۆڵ بینین لە فلیمدا بۆم ئامادە کراوە و تەنها دەبێت بچمە دامێنی ئەو تەپۆڵکەیە و بەدەستی بێنم. داواکاری لەوێیە و بەڵام هێشتا بە من نەوتراوە. ڕێگەیەکی خۆدەربازکردن لە ناوچەی ئارامی خود ئەمەیە زەینی نیوە هۆشیاری خۆت بە بیر و ئەندێشەی نوێ تەیار بکەی. ئەندێشەکان وەک هەبوونی حسابێکی بانکی گەورەیە، ئەندامی بەهێز و ساخ، کاری پڕ هەژێن، پشووی لەیادماوە و هەموو ئەو ئەندێشانەی دەتەوێ پێیان بگەیت. دووپاتکردنەوەی ڕستەی ئەرێنی و کاریگەری فەرامۆش مەکە. ئەو ڕستانەی ئەم نۆ ڕێنمایانەیان لە خۆیان گرتووە. یەکەم، بە ڕستەی من هەم دەستبەکار بە. دووهەم، سوود لە ساتەوەختی ئێستا ببینە. سێهەم، ڕستە بە شێوەی ئەرێنی دەربڕە. ئەوەی دەتەوێ دووپاتی بکەرەوە نەک ئەوەی ناتەوێ، چونکە زەینی نیوە هۆشیار مانای وشەی نا نازانێت و نایبیستێ، بۆ نمونە ڕستەی دەرگاکە قایم دامەخە بەم جۆرە نابیستێت، دەرگاکە قایم دابخە. چوارەم، بە کورتی دەری بڕە. پێنجەم، ڕستەکەی خۆت لە کاتی ئەنجامدان دەربڕە. شەشەم، بە شێوەی تایبەت دەری بڕە. حەوتەم، لانی کەم لە وشەیەکی هەستیاری بەهژین سوود ببینە. هەشتەم، ڕستەی ئەرێنی بۆ خۆت دروست بکە نەک بۆ کەسانی تر. نۆهەم، شتە باشەکان بە ڕستەی خۆت بەرەو باڵا ببە. ڕەوشێکی سادە بۆ دروستکردنی ڕستەی ئەرێنی. ئەوەی دەخوازیت بەدەستی بێنە. یەکەم، ئەوەی دەخوازیت بەدەستی بێنە، بەرجەستەی بکە، هەموو شتێ بەو جۆرەی پێت خۆشە ببێت ببینە، خۆت بخەرە ئەو وێنەیەوە، شتەکان بە چاوی خۆت ببینە، بۆ نموونە ئەگەر دەخوازیت ئۆتۆمبێلێکت هەبێ، دنیا لەو دیدگایەوە ببینە تۆ شۆفێری بی لەناویدا. دووهەم، ئەو دەنگانە ببیستە ئەگەر خەونەکانت بەدی هاتن گوێت لێیان دەبێ. سێیەم، هەستەکانت لە کاتی دروستبوونی خواستەکانی خۆتدا هەست پێ بکە و لە قەبارەی ڕستەیەکی کورتدا وەسفی بکە. چوارەم، پێداچوونەوە بۆ ڕستە ئەرێنەکەی خۆت بکە، پاشان بە پێداچوونەوەی خواستەکان تەنانەت بە دەنگی بەرز لە کاتێکا چاوەکانت نووقاندوون، هاوشان بە هەستی سەرکەوتوانە پاشان نووسین و هەڵواسین بەو شوێنەوەی هەموو ڕۆژێ چاوت پێی دەکەوێ دەست پێ بکە و بزانە هەرچەند هەژێن و وزەی زیاترت هەبێت ئەنجامێکی کۆتایی بەهێزترت دەبێ. بنەمای یانزەیەم، ئەوەی دەیخوازیت بیبینە و بەدی بێنە. ئەنیشتاین دەڵێ، ئەندێشە هەموو شتێکە، ئەندێشە پێشبینییە نایابەکانی ئایندەی ژیانە. وێنەسازی ناخ یان دروستکردنی وێنەی شادی ئامێزی ناخ ڕەنگە کەم خەرجترین کەرەستەی سەرکەوتن بێت، پاشان هێزی بەدیهێنانی زەینی نیوە هۆشیاری تۆ کارا دەکات و دەتوانی بە چڕبوونەوە لەسەر سیستەمی کاراکەری تۆڕەکانی مێشک لەو سەرچاوانەی هەمیشە بوونیان هەیە بەڵام کەس پێی نازانێ سوودمەند بیت. هەروەها. ئەم هێزەی مرۆڤ سەرچاوە و دەرفەتی مەبەستی تۆ بەرەو ئامانجەکە کێش دەکا. توێژەران لەو باوەڕەدان کاتێ لە ژیانی ڕاستەقینەدا کارێک ئەنجام دەدەیت، مێشک و بیرکردنەوە لەو ڕەهەندەدا هاوشێوەی بۆ بەرجەستە و وێنەسازیی ئەو ئەرکەی بەکارت بردووە سوود دەبینێ. ئەم بنەمایە بۆ فێربوونی بابەتی نوێ بەکاردێ. توێژەرانی زانکۆی هارڤارد گەشتنە ئەوەی ئەو فێرخوازانەی پێشتر بە خەیاڵ لە حاڵی ئەنجامدانی کارەکانیاندا بوون توانیان 100% سەرکەوتوو بن. هاوکات ئەو فێرخوازانەی ئەم کارەیان ئەنجام نەدا تەنها 55 لەسەد سەرکەوتوو بوون. زەینی نیوەئاگای تۆ بۆ دروستکردنی ڕێگەچارەکان بۆ گەیشتن بە ئامانج کارا دەکات، هەموو ڕۆژێ سبەینان بە باوەڕی نوێوە لە خەون بێدار دەبێتەوە. کاتێ وێنەی شادی ئامێز، تۆخ و تایبەت نایاب دەسپێریت بە مێشکی خۆت، زەین هەموو زانیاریەکی پێویست بۆ گۆڕینیان بە وێنەی ڕاستەقینە کۆ دەکاتەوە. ئەگەر زەینی تۆ کێشەی 10,000 دۆلاری هەبێت دەگاتە ڕێگەچارەیەکی 1 ملیۆن دۆلار. ئەگەر وێنەی نەرێنی ترسناک و نیگەرانی پێ بسپێریت دەزانی چی ڕوودەدات؟ بێگومان زەینی تۆ هەموو ئەمانە بەدەست دێنێت. ڕەوشی وێنەسازیی ئایندەی تۆ. وێنەکان تاوەکو بۆت دەکرێت ڕوون و ئاشکرا بەرجەستە بکە. ئەم ڕەوشە بۆ هەر ئامانجێک بتەوێ کارا بێت، پاشان هەموو سبەینانێ کە لە خەون بێدار دەبیتەوە، هەموو شەوێ پێش خەوتن پێداچوونەوەی بۆ بکە. بۆ ئەوەی کاریگەری ئەم وێنانە چەند بەرامبەر بکەیت، ڕەنگ و تام و دەنگ و بۆنیان پێ ببەخشە، بۆ ئەوەی کە گەشتیتە ئامانجەکە چ تام و بۆنێک هەست پێ دەکەیت، ئەم هەستانە خۆراکی وێنای تۆیە. بە وتەی دەروونناسان، هەندێ لە خەڵکی وێنەسازییەکی زەینی ڕوونیان هەیە، کاتێ چاوەکانیان دەنوقێنن هەموو شتەکان بە شێوەی وێنەی سێدووریی ڕوون و ئاشکرا دەبینن. ئەگەر وێنەسازی تۆ ڕوون نییە، نیگەران مەبە، بە ڕۆژی دوو کەڕەت مەشق، دەتوانی بە ئەندازەی ئەوانەی بانگەشە دەکەن ببینیت یان دەتوانی لە وێنە چاپکراوەکان سوود ببینیت. کاتێ ناسا کەوتە بیری ئەوەی سەفەر بۆ مانگ بکات و وێنەی گەورەی مانگیان هێنا و کە هەموو دیوارێک لە زەوییەوە تا ئاسمان داپۆشراوە. هەموو دەیانزانی ئامانجەکە چییە، دوو ساڵ پێشتر لە کاتی پلانڕێژی گەیشتنە ئەو ئامانجەی خۆیان. یەک کاژێر وێنەسازی زەین هێندەی حەوت کاژێر هەوڵدانی جەستەیی ئاکامی دەبێ، وێنەسازی یەکێکە لە کەرەسە بەهێزەکانی سەرکەوتن. بنەمای دوانزەیەم، جۆرێک ڕەفتار بکە وەک بڵێی شکست کارێکی مەحاڵە. دید و ڕەفتاری تۆ دەبێت بە جۆرێ بێت شکست و ناکامی بە مەحاڵ بزانیت. جۆرێ ڕەفتار بکە وەک بڵێی لە هەمان ئەو شوێنەیت دەتەوێت لەو شوێنە بیت. واتە وەک ئەو کەسە بیر بکەرەوە، بدوێ، خۆت بگۆڕە، ڕەفتار بکە، هەستی ئەوە بکە بە ئامانجەکەی گەیشتووە. چونکە ئەم جۆرە ڕەفتارکردنە فەرمانی بەهێز سپاردەی زەینی نیوە هۆشیارت دەکەن تاوەکو ڕەوشی بەدیهێنەر بۆ مسۆگەرکردنی ئامانج بدۆزێتەوە. پاشان سیستەمی کاراکەری تۆڕەکانی زەینی تۆ داتا دەکات تا ئەوەی کۆمەکی تۆ دەکات دەرکی بکەیت سەرەنجام پەیامی بەهێز دەگەیەنێتە جیهانی و وجود کە ئەم ئامانجە کۆتاییە هەمان ئەوەیە کە بەڕاستی تۆ دەتەوێ. ڕوونتر، ئەمە هەمان یاسای بەهێزی کێشکردنە. یاسای کێشکردن بە ئاسانی نیشانی دەدات یەکسانەکان یەکتری کێش دەکەن. هەرچی لەرینەوەی حاڵەتەکانی زەین و هەستی هەبوونی شتێک بەدیبێنێت، خێراتر بەلای تۆدا کێش دەبێت. ئەمەش یاسای نەگۆڕی گەردوونە، بۆ خێراکردنی ئاستی سەرکەوتنی تۆ گرنگە. خاوەن متمانەیەکی باڵای خۆت بە، سەرکەوتوو بە و پاشەکەوتی بکە و بڕێکیش ببەخشە. بنەمای سیانزەیەم، هەنگاو هەڵگرە. ئەو کەسانەی لە چاوەڕوانیدان بە خواستەکانیان دەگەن، تەنها بە پاشماوەی خواستی کەسانێک دەگەن کە پێشتر لەوان دەستوبردیان کردووە، ئابراهام لینکۆڵن. بەڵام دنیا پاداشتی زانست و دانایی تۆ ناداتەوە، بەڵکو پاداشتی کارپێکردنی ئەو زانست و داناییە دەداتەوە کە لە مەیدانی کرداردا کاری پێدەکەیت. کاتێ هەوڵ دەدەیت بوار بە دەوروبەرت دەدەیت تا بزانن تۆ دەربارەی مەرام و مەبەستی خۆت جدیت و دەبێت هەنگاو هەڵگریت. سەرکەوتن واتە لە زۆر لایەنەوە زیاتر و زۆرتر هەنگاو بنێیت. تا ئەو کاتەی هەنگاو هەڵنەگریت هیچ شتێک ڕوو نادا. ئەگەر کەشتێکەی تۆ نەگەڕایەوە هێندە مەلە بکە تاکوو پێی دەگەی. لەم خاڵە ڕامێنە، یەکێ لە ڕاستیەکانی دنیا لە ژیاندا ئەمەیە، هەر کارێ بە هەر ڕەوشێک ئەنجام بدەیت هەمان ئەو ڕەوشە لەبارەی کار و پرسێکی دیکەی ژیانەوە بەکار دەبەیتەوە. واتە جۆری کرداری تۆ لە بارەیەکەوە نوێنەری ڕەوشی کاری تۆیە لە هەموو ڕووەکانەوە. ئەگەر لێرەدا پێشبینی بکەیت لە هەموو جێیەک پێشبینی دەکەیت، ئەگەر لێرەدا لە ترسی بە گێل دەرکەوتن خۆت بکشێنیتەوە پێدەچێت لە جێیەکی دیکەشدا بە هەمان پاساو خۆت بکشێنیتەوە، کەواتە دەبێت فێر بیت ئەو بەربەستە ببەزێنیت. سەروەختی ئەوە هاتووە چیتر خۆت نەدزیتەوە تەنها بۆ بەدەستهێنانی زێڕ ببزوێ. کەسانی سەرکەوتوو بۆ هەنگاوهەڵگرتن دەمارگیری دەکەن، زۆربەی خەڵکی ئاشنای ئەم دەستەواژەیەن، ئامادە، ئامانج، ئاگر. کێشە ئەمەیە زۆربەی خەڵکی هەموو ژیانیان دەخەنە پێناو پێکانی ئامانجەکەوە، بەڵام هەرگیز گولەیەک ناتەقێنن. خێراترین ڕێگەی پێکانی ئامانج ئەمەیە گولەیەک بتەقێنی و بزانی کوێ دەپێکێ و ئامانجەکە ڕێک بخەیت. هەنگاو بنێ، هەنگاو بنێ، هەنگاو بنێ. تا بە دڵ خۆت دەبیت. سێ ڕێگەی کلیلی تێپەڕین بۆ سەرکەوتن. یەکەم، لە کاتی خۆیدا لە شوێنی گونجاودا بە. دووەم، ئاگات لەوە بێ لە شوێنی دروست و گونجاودایت. سێیەم، هەنگاو بنێ. شکست بخۆ، بەڵام بەرەو پێشەوە بڕۆ. هیچ مرۆڤێ تا ئێستا گەورە نەبووە، مەگەر لە ڕێی تێپەڕاندنی هەڵەی گەورەوە. زۆربەی خەڵکی ناتوانن هەنگاو بنێن، چونکە لە شکست دەترسن. کەسانی سەرکەوتوو دەزانن شکست بەشی گرنگی ڕەهەندی فێربوونە. لە لایەکی دیکەوە شکست تاکە ڕێگەی فێربوونە لە ڕێی ئەزموون و هەڵەوە، بۆیە نەک تەنها لە شکست مەترسە، بەڵکو پێویستە حەز لە شکست بکەیت. پەند لە شکست و ناکامییەکان وەربگرە. هۆکاری ئەوەی کەسانی سەرکەوتوو زۆر دەزانن ئەمەیە هەڵەی فرەیان کردووە. هەڵەکان دەرفەتێکن فێری پرسی نوێمان دەکەن. بنەمای چواردەیەم، تەنها بە تێڕامان لە ئاو ناتوانی لە دەریا بدەیت. تاگور. تەنها کەمێ مەیلت هەبێ. کاتێ مەیلت هەبوو جۆش و خرۆش پەیدا دەکەی، ئەمەش یەکێکە لە سوودە نایابەکان. پاشان هێزی وزەی نادیار، دەرفەت، سەرچاوە و ئەو کەسانەی لە ژیاندا پێویستت بە کۆمەکیان هەیە ملکەچت دەبن، ئەوەش کاتێکە زیاتر لە هەر کاتێ پێویستت بە کۆمەکیان هەیە. مارتن لۆتەر کینگ دەڵێ. ئەگەر یەکەم هەنگاو بە باوڕەوە هەڵگریت، پێویست ناکات هەموو پلەکان ببینیت، تەنها هەنگاوی یەکەم هەڵگرە. زۆربەمان خەونمان هەیە، چونکە ناتوانین بیبینن چۆن بتوانین بەدییان بێنین؟ لە دەستپێکردن دەترسین، دەترسین خۆمان پابەند بکەین، چونکە ڕێگە نادیارە و ئەنجامیش مەحاڵ. دەبێت لەو نیعمەتانەی خودا پێی بەخشیویت بۆ گۆڕینی دنیا بە جێیەکی باشتر بەکاری بێنیت. بە خودا بڵێ، خودایە من ئامادەم، باوەڕت هەبێ ئەگەر متمانە بکەیت و بەڕاستی بتەوێ ڕێگات بۆ واڵا دەبێ. زۆر جار ژیان وەکو ئاژواندنە لە نێوان تەمدا، تەنها 10 مەتر بەردەمی خۆت دەبینی، بەڵام ئەگەر بچیتە پێشتر بەشەکانی دیکەی ڕێگا خۆی ئاشکرا دەکات و سەرەنجام دەگەیتە مەنزڵ. بەدوای هەژینی سەرەکیدا بگەڕێ، بەشی ژیانی خۆت دەستنیشان بکە، کار، باری دارایی، سەلامەتی و تەندروستی جەستە، گەڕان و هەر شتێک پێت خۆشە بەدوایدا بگەڕێ و بگەڕێ تەنها کەمێ مەیلت بەلایدا هەبێ. بنەمای پانزەیەم، هەست بە ترسان مەکە، هەر چۆنێ بیت تێیپەڕێنە. تەنها جارێک دێینە دنیا، یان دەتوانین هێواش هێواش بە ژیاندا تێپەڕین و هیوادار بین بێ ئەوەی بە تین لە ژیاندا ماندوو بین بمرین، یا دەتوانین ژیانێکی تەواو بەڕێ بکەین بە هەموو ئامانجەکانمان بگەین بزانین سەرەکیترین ئامانجەکانمان کامانەن. کوین سووربوو هونەرمەندێک لە زنجیرەی تەلەفزیۆنی هێرکوڵدا دەستبەکار بوو دەڵێ، منیش لە زۆر شوێندا هەستی نائارامی دەکەم، وەلێ سەبارەت بەوەی هەستی نائارامی دەکەم دوور ناکەومەوە، بەڵێ بەدوایدا دەڕۆم و دەڵێم لە چی بترسم. کەسانی سەرکەوتوو دەتوانن پێت بڵێن کە زیاتر لەو کەڕەتانەی کە سەرکەوتنیان تێدا بەدەستهێناوە شکستیان خواردووە. ژمارەی شکستەکانی خودی من زۆر زیاتر بوون لە سەرکەوتنەکانم. لە بارتەقای هەر بازرگانی و سەرمایەکدا کە مسۆگەرم کردووە، 200 شکستم لەدەست چووە یان هەر بەدەستم نەهێناوە. دەبێت بەدوای ئەو شتەدا بڕۆیت کە لێی دەترسیت. لەلایەکی دیکەوە کەسانی سەرکەوتوو هەروەکو ئێمە هەست بە ترسان دەکەن، وەلێ ناهێڵن ئەوەی دەیانەوێ ئەنجامی بدەن پاشگەز ببنەوە یان لێی پەشیمان ببن، دەزانن ترس ئەو شتەیە دەبێت لێی وریا بیت پاشان بەسەریدا زاڵ بیت. بۆچی هێندە دەترسین؟ لە مێژە ترس نیشانەیەکی مەترسیداری جەستەییە و نیشانی دەدات لە دەرەوەی ناوچەی ئارامی خود خۆماندا ئەگەری هەبوونی مەترسییەک هەیە. سووڕی ئەدریناڵینی خوێن بەرەو باڵا دەبات، دەبێتە هۆی هەست بە ترس و پاشان هەڵاتن بکەین. ئەم کاردانەوەیە سەردەمانێک بەسوود بوو کە گورگی برسی شوێنمان دەکەوت، بەڵام ئەمڕۆ زیاتر هەڕەشەکان شتانێک نین هەڕەشە لە ژیانمان بکەن. ئەمڕۆ ترس زیاتر لە نیشانەیەکە دەڵێ هۆشیار و بەئاگا بین. دەتوانین هەست بە ترس بکەین، وێڕای ئەمە دەتوانین هێشتا بەرەو پێشەوە بڕۆین، ترسی خۆمان وەکو مناڵێکی دوو ساڵان لەبەرچاو بگرین کە نایەوێ بێتە دوکانێکی وردەواڵە فرۆشیەوە. کەواتە مەهێڵن زەینی مناڵێکی دوو ساڵە جڵەوی ژیانتان بگرێتە دەست. لەوێدا کە دەتەوێ وردەواڵەیەک بکڕیت ناچاریت مناڵێکی دوو ساڵە لەتەک خۆتدا ببەیت. ڕوونتر بزانە ترس بوونی هەیە، بەڵام مەهێڵە لە ئەنجامدانی کاری گرنگ دوات بخات. دەبێت پێت خۆش بێت هەست بە ترس دەکەیت. زۆربەی خەڵکی هەموو کارێک دەکەن تاوەکو لە هەستی نائارامی هەڵقوڵاوی ترس دەرباز بن. ئەگەر تۆش یەکێکیت لەو کەسانە کەواتە لەهەمبەر ئەم ترسەدایت هەرگیز ئەوەی لە ژیاندا دەتەوێت پێی بگەیت پێی ناگەیت. هەر بۆیە خەڵکی سەرمایەی خۆیان لەدەست دەدەن، نەخشەکانی خۆیان فەرامۆش دەکەن، لە کێو بەر دەبنەوە، گیانی خۆیان لە کارەساتدا لەدەست دەدەن. بەڵام کە تەمەن بەرەو ژوور دەچێت، ژیری پێمان دەڵێ ئەگەر بوێری نەبێت و سەرەڕۆیی نەکرێت هیچ شتێک بەدەست نایەت. جیف ئارک، سیناریستی فیلمی بێخەوی لە سیاتلدا لە دیمانەیەکیدا دەڵێ، خەریکی ئەنجامدانی مەزنترین مەترسیی ژیانی خۆمم. نووسین و ئەکتەری لە فلیمێکی کۆمیدی 2 ملیۆن دۆلاری، هاوکات ئەم کارە بێ پێشینەییە دەمەوێ لە پارەی خۆم و ئەو بوجەیەی بۆی دابین کراوە سوودمەند بم، بەڕاستی پێویستە لەم کارەدا سەرکەوتن بەدەست بێنم، لە ڕاستیدا بارودۆخ هەموو شتێ یان هیچە. ئەوەی ئێستا ئەزموونی دەکەم، بە بڕوای خۆم تەواو گرنگە. زۆریش لەو کەسانەی لە بواری سەرکەوتندا بابەت دەنووسن، ئەوەی فەرامۆشیان کردووە ئەمەیە تۆ دەبێت تامەزرۆ بیت کە بترسیت. من دەربارەی ئەو کارەی دەمەوێ ئەنجامی بدەم لە ناخەوە هەراسانم، بەڵام ئەم ترسە من لە جووڵە ناخات. ئەم جۆرە ترسێکی نایابە. هەر ئەم ترسەیە وات لێ دەکات وریا بیت. دەزانن دەبێت ئەم کارە ئەنجام بدەم، چونکە خەونی من تەواو ئاشکرایە، دەمەوێ بەبێ وەرگرتنی هاوکاری لەم بەدیهێنانەدا تەواو لەسەر پێی خۆم بوەستم. ئەمەش کاتێ فێری بووم بڕیارمدا سیناریۆی بێخەوی لە سیاتل بنووسم. باوەڕ بکە کاتێ دەتەوێ بیرت لەبارەی داستانی عەشقێکەوە دەربڕیت، ئەو شوێنەی کەسێتی دێرماکی تێدا نییە تەنهایت. هەموو پێیان دەوتم شێت بووم. ئەوەی من خەریکی بووم ئەمەیە، کاتێ پێت دەوترێ عەقڵت لەدەست داوە، ئەوە بزانە کارێکی گرنگ ئەنجام دەدەیت. چونکە پێشتر من ئەمەم ئەزموون کردووە. دووبارە تەنها بووم. من ڕاستم دەکرد، فێربووم. مرۆڤ دەبێت باوەڕی بە خەونەکانی خۆی هەبێ، چونکە تەنانەت ئەگەر هەمووان بە تۆ بڵێن لە هەڵەدایت، هێشتا بەو مانایە نییە هەموو کارەکانت هەڵە بن، ڕەنگە کارێک دروستت کردبێ. مرۆڤ دەگاتە ئەو قۆناغەی دەڵێ ئەمەیە، هەموو هەوڵێکم دەخەمە گەڕ و سەرکەوتنیش بەدەست دێنم. ئەزموونی خەیاڵی دەگەڕێن بە ڕاستی. لایەنێکی دیکە دەبێت دەربارەی ترس لە یادمان بێت ئەمەیە، ئێمە وەکو مرۆڤ دەگەینە قۆناغێک زۆربەی ترسەکانمان دروستکراوی دەستی خۆمانە، دەترسین لەوەی کە نەوەک ئەنجامی ئەو کارەی ئەنجامی دەدەین نەرێنی بێت، خۆشبەختانە چونکە ئەم خەیاڵە زادەی ئەندێشەی خۆمانە، خۆشمان دەتوانین ترس بوەستێنین، خۆمان بگەیەنینە قۆناغی ئارامی و دەتوانین بە ئاگایی هەڵیبژێرین. ترس بە شێوەیەکی گشتی لە ترسی ڕوودانی ئاکامی نەرێنی لە ئایندە و لە لایەنی خودی کەسەکەوە دێتە دی، بە مەبەستی بنەبڕکردنی ترس. لە خۆت بپرسە چ خەیاڵێکە تۆ دەترسێنێت، پاشان ئەو وێنەیە بە وێنەیەکی ئەرێنی و پێچەوانە بگۆڕە. مارک توین دەڵێ، تەمەنێکی زۆرم تێپەڕاند نیگەرانی گرفت و دەردەسەرییەکی فرە بووم کە زۆربەیان هەرگیز ڕوویان نەدەدا. ڕەوشێکی کاریگەری دیکە بۆ ڕەهابوون لە ترس ئەمەیە لەسەر هەستی فیزیکی هەنووکەیی خۆت چڕ ببەوە، پاشان لەسەر ئەو هەستانەی پێت خۆشە ئەوانە لە جیاتی هەستەکانی پێشوو ئەزموون بکە، هەستی وەکوو بوێری، متمانە بەخۆبوون، ئارامی و شادی. ئەم دوو ڕۆڵە جیاوازە، بە شێوەیەکی تۆکمە لە چاوانی زەینی خۆدا بە جێگیری بیپارێزە. پاشان بە ئارامی بۆ ماوەی پانزە چرکە لە هەر کامیانەوە بیر بکەرەوە، دوای یەک دوو خولەک ئەم ترسە دەڕەوێتەوە، تۆش خۆت لە حاڵەتی چڕبوونەوەدا دەبینیتەوە. تا ئێستا بڕیارت داوە لەسەر تەختەی شیرجەیەکی کەناری ئەسێتێڵێک خۆت هەڵدەیتە ناو ئاوەکەوە؟ ئەگەر بەو جۆرەیە، ئەگەر وایە، ڕەنگە یەکەم جار کە پێت خستۆتە سەر لێواری تەختەکە و سەیری خوارەوەت کردووە، ئاوەکە کەمێک لە ئەندازەی ڕاستەقینەی خۆی قووڵتر دەردەکەوێ. بە ڕەچاوکردنی بڵندی تەختەکە و فاسیلەی نێوان چاوەکان و ڕێگەی بەرەو ئاوەکە ڕێگەیەکە دوور و درێژ دەدات بە چاوەوە. بەڵام ئایا بە باوک یان دایک یان هاوڕێ یان ڕاهێنەرەکەی خۆتت وتووە من ئێستا دەترسم خۆم هەڵدەم، دەبێت بۆ ئەمە کەمێ بیری لێ بکەمەوە. ئەگەر بتوانم بەسەر ترسەکەمدا زاڵ بم دووبارە دەگەڕێمەوە خۆم هەڵدەدەم. نا، ئەمەت نەوتووە. هەستت بە ترس کردووە، تا ڕادەیەک جورئەتی خۆتت لە شوێنێکدا کۆکردۆتەوە و پاشان خۆت بۆ ئاوەکە هەڵداوە، هاوکات کە هەستت بە ترس کردووە بیرێکت لێ کردووەتەوە. کاتێ خۆت دەخەیتە ئاوەکەوە، ڕەنگە بە ترسێکەوە لە کەناری ئەستێلەکە مەلە بکەیت و چەند هەناسەیەکی قووڵ هەڵمژیت. کەمی لێدانی دڵت خێراتر دەبێت، بەڵام دوای دوو خولەک ئەم کارە دووبارە و چەندبارە دەکەیتەوە، هێندە چێژی لێ دەبینیت، ئەم ئەزموونەش دەربارەی یەکەم جاری شۆفێریکردن بێنەوە یادی خۆت. سروشتییە ئەزموونی نوێ هەمیشە کەمێ ترس بەدی دێنێت، ئەوانیش بەو شێوەیەن هەر بەو شێوەیە کار دەکەن، بەڵام هەر جارێک ڕووبەڕووی ترس دەبیتەوە. ئەگەر کارێک دەربارەی ئەنجام بدەیت زیاتر متمانەت بە تواناکانی خۆت دەبێت. ئانتۆنی ڕابینس لە وتەیەکیدا دەڵێ، ئەگەر نەتوانی دەبێ بتوانی و ئەگەر دەبێ بتوانی کەواتە دەتوانی. من تەواو لەگەڵ ئەم ڕستەیە کۆکم. تێکڕای ئەو کارانەی ئێمە لە ئەنجامدانیدا دەترسین، هەمان هەر ئەوانەن کە زۆرترین ئەگەری ئازادی و گەشەمان بۆ فەراهەم دێنێت. ئەگەر بەڕاستی ترسی فرەت هەیە، ئاستی مەترسیەکەی بە شێنەیی نزم بکەرەوە. زۆرێک لە ترسەکان لە ڕاستیدا پووچ و بێ بنەمایە، وەک ترس لە فڕین یان چوونە سەر شاخێکی بەرز، بەڵام دەبێت سەرەڕۆیی بکەیت. سەرەڕۆیی بکە. خودا وتی وەرن بۆ سەر ئەم بەرزایە، ئەوان وتیان ئێمە دەترسین. خودا وتی وەرنە سەر ئەم بەرزایە، ئەوان هاتن، خودا ئەوانی هەڵدا و فڕین. تێکڕای ئەو سەرکەوتوانەی دەیانناسم هەموو سەردەمێ حەزیان دەکرد دەرفەتێ بەدەست بێنن تاوەکو بەو پەڕی ئیمانەوە بفڕن، تەنانەت ئەگەر ترسیشیان هەبووبێت، بەڵام زانیویانە ئەگەر کردار نەکەن ئەو دەرفەتەیان لەدەست دەچێت. ئەوان بە شهود یان هەستی بینایی خۆیان متمانەیان هەبووە بە ئاسانی شوێنی کەوتوون. پێشکەوتن هەمیشە پێویستی بە مەترسی هەیە، ناتوانی پایەی دووەم دانەمەزرێنی و پێی خۆت بخەیتە سەر پایەی یەکەم. هەمیشە و هەموو کاتێ پێویستە سەرەڕۆیی بکەیت، چونکە سەرەڕۆییکردن ڕەنگە ژیانت بگۆڕێت. بوێر بە، چاوەڕوانی دەرفەتێک مەبە بێتە پێش و ئەنجا پێشڕەوی بکەیت. دەرفەتەکان دروست بکە و سوودیان لێ ببینە. ئەوەی لە هەگبەی تۆدایە بەکاری بێنە بۆ بەدیهێنانی خەونەکانت. تەنها کەسانێک کە جورئەتی شکست خواردنیان هەیە دەتوانن سەرکەوتوو بن. ڕابێرت ئیف کەنەدی. تامەزرۆیی زۆر و وابەستەیی کەم. ئەگەر دەتەوێت بە درێژایی تەمەن ئارامی و ئاسوودەییت هەبێ، دەبێ تامەزرۆیی زیاتر و وابەستەیی کەمترت هەبێ. بۆ مسۆگەرکردنی ئاکامی خوازراو و هەموو هەوڵێکی خۆت بخەرە گەڕ و پاشان لێی گەڕێ. هەندێ جار ئاکامی دڵخوازی خۆت لەو کاتە دەتەوێ بەدەست نایەت. ژیان هەر وایە، تۆ تەنها لە ڕێڕەوی ئامانجەکەی خۆت برەو بە بزافەکەی خۆت دەدەیت تاوەکو سەرەنجام مسۆگەری دەکەیت. هەمیشە بیرت دێنمەوە ئەم ڕستە ئەرێنییە بەکاربێنە، ئەمە یان لەمە باشتر. بە درێژایی ساڵانێک فێربووم هەر جارێ دەرگایەک دادەخرێ، بێگومان دەرگایەکی دیکە دەکرێتەوە. تەنها هێندەی کەمێ ئەرێنی بە، وریا بە و ببینە ئەو دەرفەتەی دێتە پێشەوە چییە. کاتێ بەو جۆرە پێشبینیت کردووە کارەکانت ناچنە پێشەوە پەرێشان مەبە، هەمیشە لە خۆت بپرسە چ ئەگەرێک لەم پێشهاتەدا بوونی هەیە؟ بنەمای شانزەیەم، ئەوەی دەیخوازیت بەهاکەی بدە. ئەگەر خەڵکی بیانزانیبا بۆ بەدەستهێنانی کارامەیی چەند کارێکی سەختم کردووە، هەرگیز بەلایانەوە سەیر نەدەبوو. مایکڵ ئانجیلۆ پەیکەرتاش و نیگارکێشی ڕێنساس چوار ساڵی ڕەبەق لەسەر پشت ڕاکشا تاوەکو بنمیچی کەنیسەی سیستینی ڕەنگاوڕەنگ کرد. لەودیو هەر سەرکەوتنێکی مەزنەوە ڕەهەندێک لە فێربوون، مەشق، هەمواری و فیداکاری بوونیان هەیە، دەبێت خوازیاری بەخشینی بەهاکەی بیت. ڕەنگە بەهاکەی کردنی چالاکییەک یان دوورکەوتنەوە بێت لەو چالاکیە بێ. ڕەنگە دوورکەوتنەوەیەک بێ لە ناوچەی ئارامی. ئەمەیە هاوکاری دەکات تا لەهەمبەر ململانێکان، تەنگانەکان، بەربەستەکان، ئێش و ئازارەکاندا بەرگە بگریت. چونکە ئێش و ئازار غەریزەیەکی کاتییە و بەڵام بەرژەوەندی دەمێنێتەوە بۆ هەموو لایەک. مەشق، مەشق، مەشق. ستیڤ ئالفۆرد خاوەنی مەدالیای زێڕینی ئۆڵۆمپیک و ڕاهێنەری یاری باسکە لە زانکۆی ئایوا دەڵێ، سەردەمێ لە تیمی ئۆڵۆمپیدا لەگەڵ مەزنترین بسکتباڵی جیهاندا یاریم کرد، جیاوازییەکی زۆری نێوان توانای ئەو و توانای یاریزانانی مەزنی ئەو تیمە هەبوو. وەلێ ئەوەی منی خستە ژێر کاریگەرییەوە ئەمە بوو. ئەو هەمیشە یەکەم کەسێ بوو دەهاتە گۆڕەپان و دوایین کەسیش بوو ئەوێی بەجێ دەهێشت. مەشق بکە، چونکە کاتێ مەشق ناکەیت لە جێیەکی دیکە کەسێ خەریکی مەشق کردنە. کاتێ یەکتری دەبینین ئەگەر لە تاوانەکاندا یەکسان بن، ئەوەی لە کاتی نەکردنی مەشقی تۆدا مەشقی کردبوو براوە دەبێت. ژەنیارێکی پیانۆ دەڵێ ئەگەر ڕۆژێک مەشق نەکەم خۆم دەزانم، ئەگەر دوو ڕۆژ مەشق نەکەم بەڕێوبەرەکەم دەزانێ، خۆ ئەگەر سێ ڕۆژ مەشق نەکەم ئەوا هەموو بینەران بەمە دەزانن. دەبێت بزانی تاکە ڕێگەی گەیشتن بە ئامانجی ژیان کارکردنی سەختە. ئەگەر دەتەوێ ژەنیار، نووسەر، وەرزشکار یان بازرگانێکی بەتوانا بیت، جیاوازییەکی نییە، ئەگەر بە تین کار بکەیت براوە دەبیت، وەگەر نا هەرگیز سەرکەوتن بەدەست ناهێنیت. کەواتە بزانە لە پیشەی بازرگانی و هەر شتێکی دیکە بۆ ئەوەی لە هەر جۆرە بژاردەیەکدا براوە بیت، دەبێت سەرەتا خوازیاری بەخشینی بەهاکەی بیت، ئەمە حەزی براوەبوون نییە کە گرنگە، چونکە هەموو خاوەنی ئەو حەزەن، حەزکردن بە ئامادەبوون بۆ بردنەوە گرنگە. ئیسحاق ئیسترن کەمانژەنی ئەفسانەیی دەڵێت، جارێک دوای پێشکەشکردنی کۆنسێرت ڕووبەڕووی خانمێکی میانساڵ بوومەوە بە هەژینێکەوە پێی وتم من هەموو ژیانم دەدەم تاوەکو وەکو تۆ کەمانچە بژەنم. من پێم وت خانم منیش هەر ئەو کارەم کردووە. خاڵێکی دیکە ئەمەیە هەموو دەتوانن سەرگەرمی خۆتان بە پیشەکانتانەوە بگۆڕن، دەتوانن بە ئەنجامی ئەو کارەی شەیدای دەبن سەرکەوتن بەدەست بێنن. هەڵبەت لەوانەیە لە سەرەتاوە ئازارێکی زۆر بچێژیت و بیبەخشیتە کەسێکی دیکە، وەلێ بزانە هیچ شتێ بە چێژتر نییە لەوەی بە هەوڵی خۆت بگەیتە ترۆپکی سەرکەوتن. لەبارەی هەوڵ و سەخت کارکردنەوە دەڵێن هۆش هەرزانترە لە خوێی چێشت. ئەوەی کەسانی بەهۆش لە کەسانی سەرکەوتوو جیا دەکاتەوە ئەنجامدانی کاری سەخت و فراوانە. کاتێ مووشەکی ناسا لە مەکۆی خۆی بەرز دەبێتەوە، بڕی زۆری تێکڕای سووتەمەنی لە پێناو زاڵبوون بەسەر بەرزبوونەوەی لە زەوی خەرج دەکات. کاتێ ئەم قۆناغە سەختە بڕی ڕێڕەوی خۆی بە کەمترین بڕی سووتەمەنی دەبڕێت، هەر وەکو وەرزشکارێکی تازەکار ساڵانێک خۆی لە پێناو مەشق و ڕاهێنانی ڕۆژانەیدا خەرج دەکات، وەلێ دوای ئەوە مەدالیای زێڕینی بەدەستهێنا و بوویە پاڵەوانی جیهانی، پێشنیارێکی فرەی بۆ واژۆیەک یان گرێبەستێک بۆ دەکرێ. سەختی یەکەمایەتی گرتنە ئەستۆی هەر کارێکە، بۆیە دەبێ بە قۆناغی سەختیدا تێپەڕیت و تاوەکو کارامەیی بەدەست دێنیت. مناڵان بواری ئەمە بە خۆیان دەدەن، وەلێ مەخابن کاتێ گەورە دەبن، زۆر جار هێندە لە کردنی هەڵە دەترسێن، ئەو بوارە بە خۆیان نادەن سەختی بکێشن. کەواتە ڕەوشی مناڵانە مەگرە بەر، مەترسە لەوەی هەڵە نەکەیت. هەر کارێ بەهای چاک ئەنجامدانی هەبێ، بەهای ئەوەیشی هەیە لە سەرەتاوە خراپ ئەنجام بدرێ. دەبێت بخوازیت بە قۆناغی سەختیدا تێپەڕیت. یەکەمین جار کە فێری شۆفێری بوویت، سواری دووچەرخە بوویت، سازت دەژەنی یان وەرزشت دەکرد، بیرێکی لێ بکەرەوە، بەڕاستی تۆ ئەو سەختییە وەکو بەشێکی پێویست بۆ فێربوونی ئەو کارامەیە نوێیە دەزانی. بنەمای حەڤدەیەم، داخوازیکردن. دەبێت داوا بکەیت. بەڕای من داواکردن بەهێزترین ڕازی سەرکەوتن و شادییە، پێش هەر فاکتەرێکی دیکە نادیدە دەگرێت. دیرۆک پڕە لەو کەسانەی بە شێوەی ناباوەڕی دەوڵەمەند بوون، سوود و قازانجی خەیاڵییان بەدەست هێناوە و ئەویش بە داخوازیکردن. زیاتر ئەو کەسانەی داخوازی ناکەن لە بنەڕەتدا لە بیستنی وڵامی نا دەترسێن. لەوەش بەدتر ئەمەیە پێش ئەوەی بەڕاستی نا ببیستن خۆیان خۆیان ڕەت دەکەنەوە. پێش ئەوەی تەنانەت کەسێ دەرفەتی وتنی نایان پێ بڵێ ئەوان خۆیان نا بە خۆیان دەڵێن. کەواتە خۆتان خۆتان ڕەت مەکەنەوە. لە پرسیارکردن و داواکردندا بوێر بن. ڕەنگە وڵام بەڵێ بێ. وابزانە کە بڕیارە وڵامی نا وەرگریتەوە. بۆ داواکردنی ئەوەی پێویستە و دەخوازیت بوێر بە. بە ئارەزووکردنی خواست دەتوانیت بەرز بیتەوە. دەتوانیت ببیتە خاوەن ڤێلەیەکی ڕووبەر دەریا و. داوا و پرسیارەکەت لە مێژوویەکی باشدا بدۆزەرەوە. داواکەی خۆت چۆن دەردەبڕیت؟ یەکەم، سەرەتا جۆرێک داوا بکە چاوەڕوانی ئەوە بکە حەتمەن وڵامی بەڵێ وەردەگریتەوە. دووەم، گریمانەی ئەوە بکە هەموو شتێ لە بەرژەوەندی خودی تۆدایە. سێیەم، داوا لە کەسێ بکە ئەوەی دەتەوێ توانای ئەوەی هەبێ پێت ببەخشێ. چوارەم، خواستەکە ڕوون و ئاشکرا دەربڕە، چونکە خواستی تەماوی ئەنجامی تەم و مژاوی دەبێ. پێنجەم، بە شێوەی دووپاتکردنەوە داواکەی خۆت دەربڕە. یەکێ لە بنەما گرنگەکانی سەرکەوتن پێداگرییە نەک ماندووبوون و دەست لەکارکێشانەوە. کاتێ کەسێ پێت دەڵێت نا، بەردەوام بپرسە بۆچی، تەنانەت چەند جارێک هەمان کەس پێدەچێت وەڵامی بەڵێ بداتەوە. بە کورتی، بە خواستن شتێک لە کیس نادەیت. یەکێ لە پێویستییەکانی سەرکەوتن ئەمەیە، وڵامی نا قبوڵ بکەیت. بنەمای هەژدەیەم، وەڵامی نا قبوڵ بکە. ئێمە بۆ دواوە دەچینەوە، هاوکات بەهێزترین نەک لاوازتر، چونکە بوار نادەین قبوڵنەکردن و وەڵامی نا بماندات بە زەویدا. ئەگەر دەتەوێت سەرکەوتوو بیت، دەبێت فێری ئەوە بیت چۆن ڕووبەڕووی نا بیتەوە. ڕەتکردنەوە بەشێکی سروشتی ژیانە. بۆ ئەوەی پەسەند بکرێیت، دەبێیت بزانی پەسەند نەکردن بەڕاستی ئەفسانەیە و بوونێکی نییە. کەواتە بەو پەڕی تواناوە داخوازی بکە. ئەوەی تۆ بتەوێ ئەویش تۆی دەوێ. تەنها دەبێ بە ئەندازەی تەواو پێداگری لەسەر بکەی تاوەکو سەرەنجام وەڵامی بەڵێ وەردەگریتەوە. ئەگەر پابەندی بە کارێکەوە هەستی هەژین و پابەندبوون بێدارت دەکاتەوە، برەو بە فێربوونی ئەزموونەکانت بدە تاوەکو دوایین ئەنجام بمێننەوە، سەرەنجام ئاکامی خوازراوی خۆت مسۆگەر دەکەیت. تەنها بڵێ دواتر. سەرنجێکی ئەم بیردۆزە بدە کە بە درێژایی بزاڤی تۆ بەرەو ئەڵقەی زێڕین هەمیشە قبوڵنەکردن و نای فراوانبوونیان هەیە. ڕازی سەرکەوتن ئەمەیە خۆت نەدەیت بەدەستەوە. کاتێ کەسێ دەڵێت نا تۆ بڵێ دواتر و لە داواکەت بەردەوام بە. بیرت نەچێ زیاتر لە حەوت ملیار مرۆڤ لەسەر گۆی ئەم زەویە ژیان دەکەن، زۆربەیان لە کات و شوێنی گونجاودا وەڵامی ئەرێییان وەرگرتوەتەوە. لە ترس و توڕەیی خۆتدا نوقم مەبە. بڕۆ بۆ لای کەسێکی دیکە، ئەم یارییە بە ژمارەیە، هەمیشە کەسێ هەیە چاوەڕوانە پێت بڵێ بەڵێ. ئەو کەسەی سەرکەوتنی بەدەست هێناوە، گەیشتۆتە ترۆپکی سەرکەوتن، بێگومان وڵامێکی فرەی نای وەرگرتووە، تەنها دەبێت بزانی ئەمە تایبەت نییە بە تەنها کەسێکەوە. لەم نموونانە ڕامێنە. ئەو بە بیستنی 155 وەڵامی نەرێ دەستی لە هەوڵدان نەکێشایەوە. کاتێ ڕیک لیتڵی تەمەن 19 ساڵ ویستی بەرنامەیەک لە قوتابخانە سەرەتایەکاندا دەست پێ بکات تاوەکو نەوجەوانان فێر بکات چۆن مامەڵە لەگەڵ هەستەکانیانا بکەن، دژایەتی و ئاژاوەکان یەکلایی بکەنەوە، ئامانجەکانیان دیاری بکەن، کارامەیی بەستنی پەیوەندی فێر ببن. پەی بە بەهاکانی کامڵبوونی ژیان ببەن. نەخشەی پێشنیارەکەی نووسی و پێشکەشی 150 دامەزراوەی کرد. ئەو لە ئۆتۆمبیلی تایبەتی خۆیدا دەخەوت و نانی وشکی دەخوارد تاوەکو دۆخەکەی بگۆڕێ، وەلێ هەرگیز دەستبەرداری خەونەکانی نەبوو. سەرەنجام کۆمپانیای کلوگ 130,000 دۆلاری پێدا. لەمەش بەدواوە ڕیک و گروپەکەی زیاتر لە 100 ملیۆن دۆلار بۆ بەکاربردنی بەرنامەی توێژینەوە لە زیاتر لە 30,000 قوتابخانە لە سەرانسەری جیهاندا بەدەستهێنا. هەر ساڵە و سێ ملیۆن نەوجەوانانیان فێری کارامەیی ژیان دەکرد، تەنها بەو هۆیەی کە لاوێکی 19 ساڵە وەڵامی نەرێنی بە وەڵامی نەرێ نەدایەوە و هێندە بەردەوام بوو تاوەکو وەڵامی ئەرێی وەرگرتەوە. لە ساڵی 1989 دا ڕیک خەڵاتێکی 65 ملیۆن دۆلاری وەرگرت، دووەمین خەڵاتی مەزن کە تا ئێستا مێژووی ئەمریکا بەخۆیەوە دیتبێتی. ئەم خەڵاتە بابەتی ڕێئەندازەیی دامەزراوەیی نێونەتەوەیی لاوان بوو. ئەگەر ڕیک لە سەرەتاوە دەستی لە هەوڵدان بکێشایەتەوە، دوای وەرگرتنی سەدەیەمین وەڵامی نەرێ، بەخۆی بوتایە پێم وایە من بە کەڵکی ئەم کارە نایەم چی دەبوو؟ ئەگەر ئەمە بوایە دنیا چ زیانێکی مەزنی دەکرد. سلڤەستەر ستالۆن دەڵێ من بیستنی وڵامی نا وەک بیستنی دەنگی شەیپوور دێتە گوێم کە لە خەون بێدارم دەکاتەوە پێم دەڵێن دەست هەڵمەگرە و مەیکێشەرەوە. کاتێ ئەلیکساندەر گراهەم بێڵ هەقی سوودبینین لە تەلەفۆن بۆ کارل ئیرتۆن 10,000 دۆلاری پێشنیار کرد. سەرۆکی یەکێتی خۆرئاوا وڵامی دایەوە ئەم گاڵتە بازاڕییە چ سوودێکی بۆ ئەم کۆمپانیایە هەیە؟ لە ساڵی 1998 دا دامەزرێنەرانی گۆگڵ، سەرجی برین و لیری پیچ پەیوەندییان لەگەڵ یاهودا گرت و پێشنیاریان کرد. یاهو پێشنیاری بۆ ئەم دوو لاوە کرد بڕۆن و لەسەر پرۆسە سەرەتایەکانی خۆیان بەردەوام بن. کاتێ گەورە بوون دووبارە پەیوەندی بکەنەوە. لە ماوەی پێنج ساڵدا گۆگڵ سەرمایەیەکی 20 ملیار دۆلاری بەدەستهێنا. بزانن بۆ ئەوەی هەرچیت بوێ پێی بگەیت دەبێت داوا بکەیت، داوا بکەیت، داوا بکەیت، بڵێیت دواتر و دواتر تا سەرەنجام دەگەیت و بەو بەڵێیەی بەدوایدا دەگەڕێیت. داخوازی هەمیشە وازییەکی کارا و بەتوانایە. بنەمای نۆزدەیەم، لە کاردانەوە سوود ببینە. کاردانەوە بەرچایی پاڵەوانانە. سپینسر جانسۆن، کاتێ دەستبەکار دەبیت دەربارەی ئایا کارەکە دروستە یان نا، چەند بیروڕایەک وەردەگریت، زانیاری، ئامۆژگاری، کۆمەک، پێشنیار، دەستوور و تەنانەت ڕەخنەش دەبیستیت کە هاوکاریت دەکات هەمیشە بەرەو پێشەوە ببزوێ. هاوکات هەمیشە دانایی، توانایی، دید و پەیوەندییەکانی تۆ بەرەو باڵات دەبات. بەڵام کاردانەوە یەکەم بەشی ئەم مامەڵەیە. کاتێ کاردانەوەت دەبێت پێویستە خوازیاری وەڵامەکەی بیت. دوو جۆر کاردانەوە بوونی هەیە، کاردانەوەی ئەرێنی و نەرێنی. ئێمە پێمان خۆشە کاردانەوەی ئەرێنی وەرگرین. واتە ئاکامی باش، پارە، بەرزبوونەوەی ئاستی دەرامەت، پاداشت، شادی، ئاسوودەیی دەروونی، چێژ، چونکە هەستی باشترمان پێ دەبەخشن، پێمان دەڵێ لەسەر هێڵێکی کارین و کارێکی دروست ئەنجام دەدەین. لە بەرامبەردا مەیلی کاردانەوەی نەرێنیمان نییە، چونکە پێچەوانەی ئاکامەکانی سەرەوەن. وەلێ ڕاستی ئەمەیە لە کاردانەوەی نەرێنیدا وەکو کاردانەوەی ئەرێنی، زانیاری بەسوود بوونی هەیە و پێمان دەڵێ تەواو ناچینە پێشەوە و بەرەو ئاڕاستەیەکی هەڵە دەبزوێین. لە لایەکی دیکەوە کاردانەوەی نەرێنی هێندە بەهای هەیە هێندەی ئەو پرۆژە بەسوودانەی دەتوانن ئەنجامیان بدەیت. ئەمەیە چۆنێتی هەستەکانت سەبارەت بەوان بگۆڕیت. خۆت هەموار بکەرەوە، کارەکانت ڕێک بخەرەوە. بۆ ئەوەی خێراتر ئامانج مسۆگەر بکەیت، پێویستە تێکڕای ئەو کاردانەوانەی سەرەڕێیت پێ دەگرێت، بە سینەی فراوانەوە پێشوازییان لێ بکەیت و وەریان گریت و بە پەرۆشەوە پەسەنیان بکەیت. من کاردانەوەی نەرێنی بە دەرفەتی پێشکەوتن دەزانم. بە شرۆڤەی کاردانەوە دەتوانی ڕێگەی دروست هەڵبژێریت. هەر کاتێ لاڕێ بوویت سەر لە نوێ هەوڵ بدەرەوە و ڕێگەی سەرەکی بگرێتەوە بەر. هێندە بەردەوام بە تا دەگەیتە ئامانجی خوازراوی خۆت. هەرچەند ڕێگەی زۆر هەیە کە دەتوانێ وەڵامی ئەو کاردانەوەیە بدەیتەوە، زۆرێک لەو کاردانانەوانە بە ئاسانی ئەنجامێک نادەن بەدەستەوە. یەکەم، خۆبەدەستەوەدان و دەست کێشانەوە. دووهەم، هەبوونی ڕەفتاری شێتانە لە دەست کەسانێک کاردانەوە دەنوێنن. سێیەم، نادیدە گرتنی کاردانەوە. کاردانەوە تەنها وانەی یارییەکەیە بۆ هاوکاری تۆ و خێرا گەیشتن بە ئامانجەکە دانراوە. وەلێ ئەگەر بە نادیدە بیگریت و دیقەت نەدەی ئەنجامێک نابەخشێ. هەموو کەسانێ دەناسین گوێ بە بیروڕای کەسانی تر نادەن و نادیدە دەیگرن. ئەوان هەرگیز گرنگی بە بیرکردنەوەی کەسانی تر نادەن و پەیوەندییەکیان پێوە نییە. هەرچەند کاردانەوە دەتوانێ بە گشتی ژیانیان بگۆڕێ ئەگەر تەنها کەمێ گوێ بگرن. هەموو دەبێ سوپاسگوزاری کاردانەوەی بەهادار بین، چونکە لە ڕەفتارە سەرکەشەکانمان بە ئاگامان دێنێتەوە. کەواتە وریابە، زانیاری بەدەست بێنە، کاردانەوەکان بە خراپ مەزانە، پێشوازییان لێ بکە، هۆشیارانە شیکاریان بکە، چونکە لەوانەیە سوودێکی بەرچاویت پێ بگەیەنن. دیارە هەندێک جار پێدەچێت بە قسەی ناخۆشی کەمێ لە کەسانی تر ڕووبەڕوو بیتەوە، وەلێ هۆشیارانە و بەسوودترین کاردانەوە ئەمەیە بڵێیت سوپاسی کاردانەوەت دەکەم دەربارەی ئەو کاتەی بۆ منت تەرخان کرد کە چۆن هەستی تۆ دەربارەی من چییە پێی دەزانم و سوپاست دەکەم، لەمەش گرنگتر ئەمەیە ڕێ بدەیت کاردانەوەت لەسەر دەربڕین. زۆر جار کەسانی تر ڕاستەوخۆ کاردانەوەت لەسەر دەرنابڕن. چونکە ترسی ئەوەیان هەیە هەستەکانت بریندار بێت یان لەلایەن تۆوە زویر بن و بڕەنجێن. بۆیە هەوڵ بدە کاردانەوەی ڕاستگۆیانە دەربڕیت، خۆت ڕاستەوخۆ داوای بکە و بوار بدە تاوەکو لایەنی بەرامبەر بۆ وەڵامدانەوەی تۆ هەستی ئارامی بکات. مەیلی پرسیارت هەبێ. زۆربەی خەڵکی لە کاردانەوەی هەموارکردنەوە دەترسێن، چونکە لە بیستنی ئەوەی بڕیارە بوترێ بێزارن. شتێ بۆ ترسان بوونی نییە. حەقیقەت حەقیقەتە. ئەگەر ئەمە بزانی باشترە لەوەی کە هیچ دەربارەی نەزانی. کاتێ ئەمە بزانی دەتوانی کارێک لەبارەیەوە ئەنجام بدەیت. وەلێ کاتێ هەست بە چەوتی شتێ نەکەیت چۆن دەتوانی ڕاستی بکەیتەوە؟ بەبێ کاردانەوە ناتوانی ژیان، پەیوەندی، کردار و ڕەفتار هەموار بکەیتەوە. لە جیاتی سکاڵاکردن، هەنگاوێکی سازێنەر بەرەو لەیەکلاییکردنەوە و چارەکردنی کێشەکانت بنێ و دەست لە گلەیی و سکاڵاکردن بکێشەوە، بەتایبەتی دەربارەی کەسانێک کە گلەیی گازندەی تۆ هیچ پەیوەندییەکی بەوانەوە نەبێ. بۆ ئەوەی کردار و ڕەفتار و فرۆش و چۆنێتی مامەڵەکردن و گەشتکردنت هەموار بکەیتەوە بە شێوەیەکی سەرەکی و چالاکانە، ڕەنگدانەوەی کارەکانت لە دایک و باوک و هاوڕێ و هاوپۆل و سەرۆک و فێرخواز و کڕیار و ڕاهێنەرەکانت داوا بکە. بۆ فرۆش و دەرامەتێکی باشتر پرسیار لە خەڵکی بکە خوازیاری چین. وەلێ هەرگیز پێچەوانەی خواستی دەروونی خۆتەوە کار مەکە. ئەگەر هەست دەکەیت وا نییە، ڕەنگە هەر بەو چەشنە بێت، پەندێک هەیە دەڵێ، بەدوای نموونەی نایابدا بگەڕێ، ئەگەر یەک کەس پێت بڵێ تۆ ئەسپیت، ئەوە شێتە، ئەگەر سێ کەس ئەمەت پێ بڵێن، ئەوا بزانە دەسیسییەک لە گۆڕێیە. ئەگەر 10 کەس ئەمەت پێ بڵێن، ئەوا سەروەختی ئەوەیە زینێک بۆ خۆت بکڕی. ڕەنگە ئەمە ڕاستییەکی تێدابێ. بۆچی نکۆڵی لێ دەکەی؟ لە خۆت بپرسە ئایا دەبێ خۆشحاڵ بم یان نەرمەبڕ؟ دەبێ ئایا خۆشحاڵ بم یان نا؟ ئایا دەبێ نەرمەبڕ بم یان سەرکەوتن بەدەست بێنم؟ هاوڕێیەکم هەیە پێی باشە ئەو لەسەر حەق بێ تا ئەوەی شاد یان سەرکەوتوو بێت، ئەو دەربارەی هەر کەسێ هەوڵ بدات کاردانەوەیەکی پێ بڵێ تووڕە دەبێ و پێی دەڵێ بە من مەڵێ چی بکەم، چۆن کاروبارم بەڕێوەبەرم. ئەو بۆ جۆری بیرکردنەوەی کەسانی تر هیچ گرنگی و بایەخێک دانانا، سەرەنجام بە بنبەست گەیشت. بنەمای بیستەم، لە برەودانی کاردا پابەند بە هەرگیز کۆتایی بە پێشکەوتن مەهێنە. لە برەودانی کاردا پابەند بە هەرگیز کۆتایی بە پێشکەوتن مەهێنە. هەموو خاوەن مەیلێکی دەروونی بۆ فێربوونی پێشکەوتن و گەشەی ناکۆتایین و دەمانەوێ زیاتر بین لەوەی کە هەین. کاتێ خۆمان دەدەینە دەست ئەم مەیلە بۆ پێشکەوتنی هەمیشەیی ژیان بەرەو ڕازیبوون و کەماڵێکی بێسنوور ڕێنمایی دەکەین. جیمس کامیرۆن دەڵێ خەڵکی بە کەماڵگەرام دەزانێ، بەڵام من بەو جۆرە نیم. کار بە جۆرێ ئەنجام دەدەم تاوەکو دروست دەبێت پاشان دەچمە سەر بابەتی دواتر. لە ژاپۆن وشەیەک بۆ پێشکەوتنی هەمیشەیی بەکار دەبرێت پێی دەڵێن کایزن. ئەم وشەیە نەک تەنها فەلسەفەیەکی کرداری بۆ بازرگانییەکی سەردەمە و بەڵکو فەلسەفەیەکی کۆنی شەڕڤانییە و بۆتە دروشمی تایبەتی ملیۆنان مرۆڤی سەرکەوتوو. کەسانی سەرکەوتوو چ لە بازرگانی و چ لە وەرزش یان هونەر پابەندی سەرکەوتنی هەمیشەیین. ئەگەر دەتەوێ کەسێکی سەرکەوتوو بیت، دەبێت فێر بیت لە خۆت بپرسیت چۆن دەتوانم ئەمە باشتر، کاریگەرتر، بەسوودتر و بە عەشق و پەرۆشییەکی زێدەترەوە ئەنجام بدەم. لە دنیای ئەمڕۆدا فەنتازیای نوێ تا ڕادەیەک مانگانە ڕادەگەیەنرێ، ڕەوشی نوێگەری ڕۆژانە دەدۆزرێتەوە. هەر کاتێ لەگەڵ ڕەوشی نوێ و وشە و زاراوەی نوێش بەکار دەبرێت. هەرچەند دەربارەی خۆمان و سەلامەتیمان و چۆنێتی دۆخی ژیان زیاتر فێربین، ئەندێشە و بیرکردنەوە وەستانی نییە. بۆیە گەشە و پێشکەوتن بۆ مانەوە پێویستییەکی حەتمییە. بۆ ئەوەی وەکو کەسانی سەرکەوتوو و بەختەوەر و کامەران بین، هەر کاتێ بڕیاری گەشە و پێشکەوتن دەدەین یان دەمانەوێ ڕەفتار یان ژیانی خێزانی یان بازرگانی و کۆمەڵایەتی باشتر بکەین، دەبێت لە هەنگاوی بچووک و جێگیر بەرەو ئاڕاستەی سەرکەوتنی درێژخایەن دەست پێ بکەین. بڕیار بدە لە چ بوارێکدا دەتەوێ پێش بکەوی. پاشان بەڵێن بە خۆت بدە هەموو ڕۆژێ لەو ڕێگەی گرتۆتە بەر باش و باشتر بیت. بڵێ ئەمڕۆ چۆن دەتوانم گەشە بکەم؟ دەتوانم چ کارێک ئەنجام بدەم لە دوێنێ باشتر بێت؟ لە کوێ و بە چ کارامەیی و بە چ توانایەکی نوێوە دەست پێ بکەم و فراوانی بکەم. ئەگەر بەم جۆرە دەست پێ بکەیت، سەفەرێکی درێژت بۆ بەدەستهێنانی سەرکەوتن دەست پێ کردووە، ئەمەش زامنی پێشکەوتنت دەکات. ئەو کەسەی دەست لە هەوڵدان دەکێشێتەوە بۆ پێشکەوتن، تەنانەت باشبوونیشت دەوەستێنێت. ئەمە بنەمایەکی گرنگە. ئەگەر خۆت پابەند بکەیت هەر ڕۆژەو شتێکی نوێ فێربیت، هەر ڕۆژە کەمێ باشتر بیت، سەرەنجام بە تێپەڕبوونی زەمەن دەگەیتە ئامانجەکانت. مەخابن هەندێ کەس کاتێ خۆر هەڵدێت خۆیان بە ئامادە نەبوون فریو دەدەن. یاریزانانی سەرکەوتووی یاری باسکە فێربوون بە دەستی چەپ گۆڵ بکەن. فڕۆکەوانانی هێڵی هەوایی بۆ هەر جۆرە فڕینێکی پێویست تاقی دەکرێنەوە. هونەرمەندانی ناودار بە هەمان شێوە تاقی دەکرێنەوە. پزیشکان بۆ فێربوونی قۆناغی نوێ بەدەستهێنانی بڕوانامەی بەرز ئەزموون دەکرێن. ئەوان لە ڕەهەندی پێشکەوتندا جێگیر و هەوڵی بێ پسانەوە دەدەن. تەنها کەمێ کرداری بەرزتری دەوێ تاوەکو بە باشتربوون بەرەو باڵاچوون بگەیت. بنەمای 21، نمرە بە سەرکەوتنی خۆت بدە. دەبێت هەڵسەنگاندنت هەبێت و بزانیت زیاتر خوازیاری چیت. ئەو دەمەی لە حاڵەتی گەشەکردندا بوویت، باوک و دایکت هەر چەند مانگ جارێ کەڕەتێک ئەندازەی باڵایی تۆیان دەگرت و پێوانەیان دەگرت. ئەویش لە نزیک دیواری لای چێشتخانەکەوە نیشانەیان دەگرت. ئەوەت بیر ماوە؟ لێرە شتێ شایەنی دەست لێدان بوو، ئەویش ئەوە بوو لە چاو جاراندا چەندێک باڵات بەرزتر بووە و حاڵی خۆت سەبارەت بە پێشتر چی لێ هاتووە. ئەمەش ئەوەی بۆ دەڕەخساندیت بزانی لە حاڵی گەشە و پێشکەوتندایت و دەبێت خواردن و خواردنەوەی باش بخۆیت تاوەکو زیاتر گەشە بکەیت. کەسانی سەرکەوتووش ئەندازەگیری لەگەڵ هاوشێوەی خۆیاندا دەکەن. دەستکەوتی گەشە و پێشکەوتن بە جۆش بۆ ڕەفتاری ئەرێنی، سوودی دارایی و هەر شتێ کە زیاتر خوازیاری بن دەیپارێزن و هەڵیدەگرن. پاراستنی دەستکەوتەکان ئەوان وا لێ دەکات تاوەکو ئاکامی ئەرێنی زیاتر کە بە شوێنیدا دەگەڕێن بەدی بێنن. بنەمای 22، بەرگری بنوێنە. زیاتر کەسانێ کاتێ چەند هەنگاوێ لە سەرکەوتنەوە فاسیلەیەیان هەیە، چۆک دادەدەن و دەست لەکار دەکێشنەوە لە یەک هەنگاوی ئامانجەکە دەکشێنەوە. بەرگری و پێداگری تایبەتترین مانای هاوبەشی کەسانی سەرکەوتوو ئەمەیە ئەوان بە ئاسانی چۆک دانادەن. هەرچەند بەردەوامتر و زیاتر بەرگری بنوێنی، ئەگەری سەرکەوتن زیاتر مسۆگەر دەکەیت. هەندێ جار دەتەوێ بەرگری بنوێنی، بە ئاستەنگی نادیار ڕووبەڕوو دەبیتەوە، ئەمەش هەمان ئەو شتەیە کە دەڵێ هەندێ جار وجود پابەندبوونی تۆ دەربارەی ئەو ئامانجەی دەتەوێ مسۆگەری بکەی تاقی دەکاتەوە و دەیەوێ پەند و وانەی نوێت فێر بکات، تاکو بەشی نوێ لە خۆتدا پەروەردە بکەیت و بڕیاری قورس بدەیت. مێژوو ئەوەی سەلماندووە زۆربەی براوە ناودارەکان هەمیشە ڕووبەڕووی ئەو ئاستەنگانە بوونەتەوە پێش ئەوەی سەرکەوتوو بن دڵشکاو بوون. دیارە ئەوان بەو هۆیەوە سەرکەوتنیان مسۆگەر کردووە لە شکست و ناکامیەکان دڵسارد نەبوونەتەوە. پەندێکی ژاپۆنی هەیە دەڵێ حەوت کەڕەت بکەوە بە زەویدا هەشت کەڕەت هەستەرەوە. کەسێ قاچی ڕاستی بەهۆی نەخۆشی شێرپەنجەوە لەدەستدابوو، بڕیاریدا لە ڕاکردنی ماراسۆنی 1980 لە کەنەدا بەشداری بکات، تاوەکو بەو پارەیەی دەستی دەکەوێت توێژینەوە لەبارەی شێرپەنجەوە بکات. ئەو بە قاچێک و بە شەلینەوە ڕۆژانە 38 کیلۆمەتر ڕایدەکرد. کاتێ لێیان پرسی چۆن بەو ماندوێتی و شەکەتیەوە توانی هەزاران کیلۆمەتر ببڕێ، ئەو وتی، من تەنها دەموت تا تیرەیەکی دواتر. هەموو جارێ هەر ئەمەم دەوت. تۆیش خۆت و کەسانی تریش بۆ شوێنکەوتنی خەونەکانت هان بدەن و هەرگیز دەست لە خواستەکانتان هەڵمەگرن. بەردەوامی و سووربوون پێکەوە خاوەن هێزێکی بێسنوورن. دروشمی پێداگری بەردەوام بە هەمیشە کێشەی نەژادی مرۆڤی یەکلایی کردۆتەوە. کالوین کولیج سێیەمین سەرۆک کۆماری ئەمریکا دەڵێ، کێشەکان دەرفەتگەلێکن ئێمە لە قاڵب دەدەن. کاتێ دەرگایەک دەبەسترێ هەمیشە دەرگایەکی دیکە واڵا دەبێ. یاسای سروشت دەڵێ. دەبێت هاوسەنگی بەرقەرار بێت. بنەمای 23یەم، سەرکەوتن کۆمەڵێ هەوڵی بچووکی ڕۆژانەیە، ئەگەر ڕۆژانە بچیتە لای دارێکی بەتەمەنەوە و بە تەورێک پێنج کەڕەت لێی بدەیت، سەرەنجام هەرچەند بەتەمەن و بەهێزیش بێت لە بن دێت و دەکەوێتە زەوی. چەند ئاسان و چەند ڕاستە، ئەمەش مانای ئەوەیە هەر ڕۆژێ کارێکی تایبەت بەرەو تەواوکردنی ئامانجەکانمان دەبات ئەنجام دەدەین. بزانە چ هەوڵێک بە بەردەوامی و درێژخایەنی دەتوانی ئەنجام بدەیت. ڕۆژێک پیاوێک کچەکەی دەبات بۆ مەزارێکی گوڵی نێرگز بۆ نیشاندانی سەیر و سەمەرەکانی سروشت، هەتا چاو بڕ بکات ئەو مەزارە بە گوڵی زەرد داپۆشراو بوو، فەرشێکی ڕاستەقینەی ڕەنگی زەرد ڕاخرابوو، دیمەنێکی گەلێ شاد و دڵڕفێن بوو. بەدەم پیاسەکردنەوە لەم نێوەندە ئەفسووناوییە نزیک دەبوونەوە. لەناکاو تابلۆیەک سەرنجی کێش کردن نووسرابوو، وەڵامی ئەو پرسیارانە دەزانم کە دەپرسی. وەڵامی یەکەم ئەمەیە، یەک ژن، دوو دەست، دوو دەست و مێشکێکی گەلێ بچووک. وەڵامی دووەم، هەر جارە و یەکێک. وەڵامی سێیەم، ساڵ 1958 دەستی پێکرد. بەڵێ. یەک ژن دنیای بە ماوەی چوار ساڵ بۆ هەمیشە گۆڕیبوو، ئەویش هەر جارە و بە چاندنی سەلکە گوڵێکی نێرگز. ئێستا ئەگەر تۆش کەمێ دەستبەکار بیت، پێنج کار هەر ڕۆژە و بۆ ماوەی 30 یان 40 ساڵ تا گەیشتن بە ئامانج ڕەنگە چیت بکردبایە. ئەگەر ڕۆژی پێنج لاپەڕەت نووسیبایە، دەقێکە. 73,000 لاپەڕەیی دەردەچوو کە بەرامبەری 243 کتێبی 300 لاپەڕەیی دەبوو، ئەمەش وەک پاشەکەوتکردن یان هەر کارێکی دیکەیە، ئەمەش بنەمایەکی بچووکە، تەواو بەهێزە، وایە؟ بنەمای 24ەم، زیاتر لە چاوەڕوانی خۆت بخوازە. چۆن ئەوەی بەڕاستی دەیخوازیت بەدەستی دەهێنیت؟ یەکەم، یەک کیلۆمەتر پێشتر. هەرگیز قەرەباڵخی نییە. ئایا تۆش لە ڕیزی ئەو کەسانەیت هەمیشە یەک کیلۆمەتر پێشتر ڕادەکەیت بە شێوەیەکی ئاسایی پێش ئەو بەڵێنەی داوتە ئامادەیت؟ ئەمڕۆ ئەم بابەتە نادروستە. ئەمە نیشانە و شێوەی جیاکەرەوەی کەسانی سەرکەوتووە، دەزانن چۆن پێشتر لە ئاستی چاوەڕوانی کۆمەکیان دەکات تا لە پێش کەسانی ترەوە بن. زۆربەی کەسانی سەرکەوتوو خوویان گرتووە بەوەی بە ئاسانی کاری زێدەتر ئەنجام بدەن. سەرەنجام نەک تەنها پاداشتی دەرامەت زیاتر لە هەوڵی خۆیان بەدەست دێنن و گۆڕانکاری کەسێتیش دێتە پێشەوە. متمانە بەخۆبوونیان زیاتر و باوەڕیان بەخۆیان قووڵتر و لەسەر کەسانی دەوروبەریش کاریگەری بەتینتر دادەنێن. چەند ڕاسپاردەیەک، هاوکاری خەڵکی بکە، هاوڕێ بگرە و شاد و دڵخۆش بە، ئاستی خزمەتکردن بگەیەنە ئاستی یەک کیلۆمەتر پێشتر و هەمیشە زیاتر لەوەی مشتەرییەکانت چاوەڕوانی دەکەن خزمەتیان پێشکەش بکە. لەگەڵ هەموو مشتەرییەکان جۆرێ ڕەفتار بکە وەک ئەوەی لەگەڵ خۆشەویسترین هاوڕێت ڕەفتار دەکەیت. بە پەرۆشەوە بە بۆ سەخت کارکردن تاوەکو شان و ملێک لە خەڵک باڵاترت هەبێت، هەمان تێڕوانین و پێداگری لە خۆت بنوێنە. ئەگەر بەڕاستی دەتەوێت لەو کارەی ئەنجامی دەدەیت باشتر بیت وەک سەرکەوتن لە خوێندن، بازرگانی یان ژیان و هیتر، زیاتر لەوەی داخوازیت لێدەکرێ ئەنجامی بدە. هەمیشە شتێکی باڵاتر پێشکەش بکە لەوەی چاوەڕوانی لێدەکرێ. ئەو بازرگانە کیلۆمەترێک زیاتر دەڕوات ڕێز و وەفاداری مشتەری زیاتر بەدەست دەهێنێت. بزانن لە جیاتی ئەوەی لە زۆر پەیداکردنی پارەدا چڕ ببنەوە، لەسەر چۆنێتی فرۆش چڕ ببنەوە. ئەگەر تەنها لەسەر نیازەکانی خۆتان چڕ ببنەوە، ڕەنگە خەیاڵی ئەوە بکەن خزمەتی لە ڕادەبەدەر دادوەرانە نییە، ڕەنگە بڵێن بە خۆڕایی بۆچی ئەم هەوڵانە بدەین، بەڵام باوەڕتان بەوە هەبێت سەرەنجام خەڵکی سەرنجی ئەوە دەدەن قەرەبووتان بۆ بکەنەوە. لە لایەکی دیکەوە ئێوە دەبێ بە کەڵک بوون بۆ سەرۆک، فێرخواز یان موشتەری خۆتان سەرسامیان بکەن، چونکە ئەوانیش بۆ ئەم کارەی ئێوە بەهای زیاتر دەبەخشن. بەڵێن بە خۆتان بدەن لە سەروو سیستەمی چاوەڕوانی خەڵکیەوە کار بکەن و هەر لە ئەمڕۆشەوە دەست بەکار بن. بەشی دووەم، خۆت بۆ بەدیهێنانی سەرکەوتن بگۆڕە. بنەمای 25ەم، گەورەترین گۆڕانی نەژادی ئێمە ئەمەیە، مرۆڤ پەی بەوە ببات بە گۆڕینی دیدگای دەروونی خۆی دەتوانێ لایەنە دەرەکیەکان بگۆڕێ. لە کۆمەڵەی من ناتوانم ترسناکە دەرباز بە و پەیوەندی بکە بە دەستەی کەسانی سەرکەوتووەوە. ئەگەر خوازیاری سەرکەوتنیت، دەبێت هاودەمی کەسانی سەرکەوتوو بیت و تێکەڵاوییان لەگەڵدا بسازێنی، چوونکە وەکو کەسانێکت لێدێ زۆرترین کاتەکانی خۆیان لەگەڵ ئەواندا بەسەر بەری. دروست وەک باوک و دایک کە مناڵەکان لە هاوڕێیەتی هەندێک مناڵانی دیکە قەدەغە دەکەن. هۆیەکەی ئەمەیە، کات بەسەربردن لەگەڵ گەورە ساڵانیش کە دەیانەوێ وەکو ئەوان بن بەلایانەوە گرنگە. کەواتە پێویستە هەڵسوکەوت لەگەڵ کەسانێکدا بکەیت خاوەن باوەڕ و بیرکردنەوەیەکی ئەرێنین لە ژیاندا، بەدوای ڕێچارەکاندا دەگەڕێن. کەواتە پێویستە هەڵسوکەوت لەگەڵ کەسانێکدا بکەیت خاوەن باوەڕ و بیرکردنەوەیەکی ئەرێنین لە ژیاندا، بەدوای ڕێگەچارەکاندا دەگەڕێن. کەسانێک کە دەزانن دەتوانن بیر لە هەر کارێک بکەنەوە ئەنجامی بدەن. ئەگەر بتەوێت دەتوانیت ژیانێکی نایاب و سەرکەوتوو بۆ خۆت دروست بکەیت. گرنگ نییە چۆن شکست دەخۆیت. ڕێگەی دواتر تاقی بکەرەوە بەردەوام بە. بەڵام هەرگیز ورە ڕووخاو مەبە و چۆک دامەدە. کێشەکە بڕەوێنەوە، دووری بخەرەوە یان پێیدا تێپەڕ بە. هەرگیز خۆت مەدە بە دەستەوە، هەمیشە ڕێگایەک هەیە. گرنگ نییە لە کوێ هاتوویتە دنیاوە، چ نەژاد و چ ڕەنگ و پێستێکت هەیە و تەمەنت چەند ساڵە و لە بنەماڵەیەکی هەژار یان دەوڵەمەندی. بزانە هەروەکو چۆن متمانە بەخۆبوون کاریگەری هەیە، متمانە نەبوونیش بە هەمان شێوە ڕووخێنەرە. هەر بۆیە مرۆڤەکان دەکرێن بە دوو بەشەوە، لەنگەری و ماتۆڕی. لە کەسانی لەنگەری بەدوور بە و هاودەمی کەسانی ماتۆڕی بە. کەسانی تێکۆشەر دەگەنە ئاستێک سەرگەرمی زیاتریان هەیە. کەسانی لەنگەری بەرەو دواوە دەگەڕێنەوە. کەسانی ئەرێنی باوەڕیان وایە دەتوانن بەسەر هەموو کێشەکاندا زاڵ بن و هەر پرسێک بێتە ئاراوە یەکلایی بکەنەوە. سەرپشک بە. دیارە هیچ شتێک لە دنیادا مەحاڵ نییە. هەمیشە مافی بژاردەکردنت هەیە. جون ئاراساف نووسەری ڕێنمایی مناڵانی شەقام بۆ گەیشتن بە هەموو شتێک دەڵێ، کاتێ نامەوێ هاونشینی کەسێک بکەم، ماوەیەک لێی بەدوور دەبم، بەوەی کە دەتوانم بە شێوەی ئەرێنی بمێنمەوە. جێی سوپاسە و ئەمە نیعمەتێکە من لەگەڵ کەسانێک تێکەڵ دەبم دڵخۆش بن، کەسانێک لە حاڵەتی پێشکەوتندا بن، کەسانێک دەیانەوێ فێر ببن. کەسانێک گرنگی بە بیستنی بەداخەوە یان سوپاس نادەن و کات بە باشی بەسەر دەبەن. ئێستاش با مەشقێکی بەسوود بکەین. پێڕستێک ئامادە بکە لە ناوی ئەو کەسانەی بە ڕێکوپێکی کاتیان لەگەڵ بەسەر دەبەیت، هاوکاران، هاوسێ، هاوڕێ، دۆست و ناسراو، پاشان لە تەنیشت ناوی ئەو کەسانە نەرێنین بیر و ئەندێشەی خراپ و ژەهراوییان هەیە نیشانەیەکی چەوت دابنێ، لە تەنیشت ناوی ئەو کەسانەی ئەرێنین نیشانەی ڕاست دابنێ، پاشان سەرنج بدە نموونەیەک لە حاڵەتی شێوە گرتندایە. ڕەنگە شوێنکارەکەت پڕ بێت لە کەسانی نەرێنی، یان هاوڕێکانت هەر کارێک ئەنجام بدەیت نات پێ دەڵێن. یان ڕەنگە ئەندامانی خێزانەکەت هەمیشە بە چاوی سوک لێت بڕوانن و متمانە بە خۆت لاواز بکەن. لەم سۆنگۆیەشەوە لەم سۆنگەیەشەوە دڵنیان کەسانێک دەناسیت کاتێ دێنە ژوورەکەتەوە هەموو وزەی تۆ لەبن دێنن. من بەم جۆرە کەسانە دەڵێم خوێنمژی دەروونی. هەوڵبدە چیتر کاتی خۆت لەگەڵ ئەم جۆرە کەسانە بەسەر نەبەیت. کەسانێ هەمیشە خەریکی گلەیی و گازندەن، کەسانی تر بە خەتابار دەزانن بۆ حاڵی خۆیان، دەربارەی خەڵکی پێشداوەری دەکەن، پڕوپاگەندەی پوچ بڵاو دەکەنەوە دەربارەی خراپی بارودۆخ دەدوێن، لەم جۆرە کەسانەش بەدوور بە. کەسانێ بە تەلەفۆنێکی سادە ڕۆژەکەت لێدەکەنە شەوەزەنگ و پەرێشانی. کەسانێ پێت دەڵێن خەونەکانت مەحاڵە، لە ئامانجەکانت دوورت دەخەنەوە، هەوڵ دەدەن تۆ بخەنە ئاستی خوارتر لە خۆیانەوە. ئەگەر بەم جۆرەیە سەروەختی ئەوە هاتووە هاوڕێی نوێ بدۆزیتەوە. ئەگەر بە تەنها بیت باشترە لەوەی کاتەکانت لەگەڵ ئەم جۆرە کەسە ڕەخنەگرانەدا بەسەر بەریت. دەبێت وریا بیت خۆت بێنیتە ئاستی دەستەی کەسانی سەرکەوتوو، کەسانێ باوەڕت پێ بکەن، هانت بدەن بۆ بەدیهێنانی خەونەکانت بۆ سەرکەوتنەکانت دڵخۆش بن و شادی بگێڕن، خۆت بێنە ڕیزی کەسانی خاوەن بیری بەرز، ئامانجگەرا، نایاب و ئەرێنی. بە کورتی دەوروبەری خۆت پڕ لە کەسانی سەرکەوتوو بکە و داوایان لێ بکە ڕێنماییت بکەن بە ڕەوشی سەرکەوتنەکانی خۆیان، پاشان ڕەوشەکانی ئەوان لەبەرچاو بگرە و تاقییان بکەرەوە تا بزانی بۆت بەسوودن یان نا. ئەوەی ئەوان خوێندوویانەتەوە تۆش چاو لەوان بکە بیانخوێنەرەوە. وەک ئەوان بیر بکەرەوە، ئەگەر ئەم ڕەوشانە ئاکامیان هەبوو خۆت بگونجێنە لەگەڵیاندا، ئەگینا لێیان دوورە پەرێز بە و لە گەڕان و تاقیکردنەوە بەردەوام بە. وەکو ئەوان بیر بکەرەوە، ئەگەر ئەم ڕەوشانە ئاکامیان هەبوو خۆت بگونجێنە لەگەڵیاندا، ئەگینا لێیان دوورە پەرێز بە و لە گەڕان و تاقیکردنەوە بەردەوام بە. بنەمای 26ەم، ڕابردووی ئەرێنی خۆت کۆبکەرەوە. لە ڕابردووی خۆت وەکو کارێکی باشی ڕۆژێک بنواڕە، کارێک ئەنجام درابێت و تۆ لێی ڕازی بی. لە فەرهەنگی ئێمەدا خەڵکی زیاتر شکستی ناکامیەکانیان لەبیر ماوە تا سەرکەوتنەکانیان. ڕاستی ئەمەیە هەموومان سەرکەوتنەکانمان زیاتر لە شکستیەکان بووە. مەخابن تەنها لە هەمبەر خۆمان دیوارێک بڵند دەکەین ناهێڵیت سەرکەوتنەکانمان بەدی بکەین. ئەمەش ئاکامی پەروەردەی باوان و مامۆستا و بەڕێوبەرە. لە ڕەوشی بەجێی بێڵە لێی گەڕێ کە لە فەرهەنگی ئێمەدا گەلێ باوە سوود ببینە. ئەو دەمەی کە مناڵ بوویت وازیت دەکرد و هاوکاری هەمووانت دەکرد، بەجێیان دەهێشتیت و گرنگیان پێ نەدەدایت، کاتێ هاوار و قیژەت دەکرد و ئەوانت ئازار دەدا بانگیان دەکردیت، ئەگەر نمرەیەکی باشت بهێنایە بە جوانی پێیان دەوتیت کارەکەت باش بوو، کاتێ نمرەیەکی خراپت بەدەست دەهێنا هەموو سەرکۆنەیان دەکردی، خۆ ئەگەر نمرەیەکی خراپترت بهێنایە ئەوا بەر نەفرەتی خودا دەکەوتی. کەواتە زیاتر گرنگی بە سەرکەوتنەکانی ڕابردوو بدە، چونکە ئەم کارە کاریگەرییەکی بەتین لەسەر عیزەت نەفست دادەنێ. هەرچەند عیزەت نەفست زیاتر بێت ئەو مەترسیەی دەتوانیت بیکەی زیاتر دەبێ، تەنانەت ئەگەر شکستیش بخۆیت ئەو شکستە بە چۆکدا ناتهێنێ. کاتێک باسی سەرکەوتنەکانی خۆت بپارێزیت و چاویان پێدا بخشێنیتەوە ئەویش لە سەرکەوتنەکانت چڕ دەبێتەوە. بۆ ئەوەی ئەم کارە هەژینێکی زیادەترت پێ ببەخشێت تاوەکو بتوانی لە ئایندەدا سەرکەوتنی مەزنتر بەدی بێنیت، دەوروبەری خۆت بە دیاری، وێنە، ئەو شتانەی سەرکەوتنەکانی ڕابردووی تۆ بیر دێنێتەوە پڕ بکە. وەک مەدالیای زێڕین کە بەدەستت هێناوە، وێنەی ئەو پێشبڕکێیانەی کە تێیدا براوە بوویت، سوپاسنامەکان، بڕوانامەی شانازی، نامەی سوپاسگوزاری، نیشانەی سەرکەوتنەکانت نمایش بکە. مەشقی ئاوێنە، برایان ترەیسی دەڵێ، ئێوە موگناتیزێکی زیندوون، دەربارەی هەر شتێ بیر بکەنەوە هەمان ئەو شتە بۆ خۆتان کێش دەکەن. بۆ ئەوەی ئاگات لە سەرکەوتنەکانی خۆت بێت، دەبێت لە سەرکەوتنەکانی ڕۆژانە و بچووکی خۆت ئاگەدار بیت. مەشقی ئاوێنە بە پێی بنەمایەکە دەڵێیت، هەموومان پێویستیمان بە دەستخۆشی و ئافەرینە. گرنگترین دەستخۆشی و ئافەرین ئەوەیە خۆمان بیدەین بە خۆمان. مەشقی ئاوێنە بۆ هەستە ناخی تۆ شۆکێکی ئەرێنی ڕەوانە دەکا تاوەکو بتوانی زیاتر گەشە بکەیت. هاوکاری دەکات هەر جۆرە باوەڕێکی نەرێنی لە ڕووی کامڵبوون و هەمواری خۆتەوە بگۆڕیت. ئەم مەشقە زەینی تۆ دەخاتە جوغزی پێشکەوتنەوە، هۆکاری گەشە و بەرەو باڵاچوونت دەبێ. کۆمەڵێ کەسی سەرکەوتوو دەناسم ساڵانێکە شەوانە ئەم مەشقە دووپات دەکەنەوە. تۆش هەوڵبدە لانی کەم بۆ ماوەی سێ مانگ ئەنجامی بدەیت، پاشان بڕیار بدەیت کە دەتوانیت بەردەوام بیت یان نا. ڕێک لەبەردەمی ئاوێنەدا ڕاوەستە، دەربارەی ئەو کارانەی ڕۆژانە ئەنجامیان دەدەیت سوپاسی خۆت بکە. هەر جۆرە پێشکەوتنێکی بازرگانی، دارایی، خوێندن، کەسێتی، فیزیکی، دەروونی، وەرزشی، خوێندنەوە و ڕکابەری، بە درێژایی ئەنجامدانی مەشقەکە پەیوەندی چاوتێبڕینی خۆت ڕەچاو بکە، ناوی خۆت بە دەنگی بەرز بێنە. ڕەمز و ڕازی بەشی کۆتایی ئەمەیە تا ئەو کاتەی هەست بە شەرمەزاری و نادادی خۆت نەکەیت لەبەر ئاوێنە مەڕۆ. هەستی کامڵبوون، بۆ سەرکەوتنەکانت ئاهەنگ بگێڕە، چونکە ئەم ڕەوشە هەستی خۆناسین و کەماڵت پێ دەبەخشێ، ئەگەر زانیاری تەواوت نەبێت هەستی کامڵبوون ناکەیت، وەک ئەمەیە دیاری بۆ کەسێ بنێریت و هیچ زانیاریەکت لەبارەی بەدەست گەیشتنی دیاریەکەوە نەبێت. ئەو کاتە ناخی تۆ هەستی کەمتەرخەمی تێدا دەبزوێ، بۆیە پێویستە ناخی تۆ ئەم خولە ببینێت. کاتێ لەبارەی سەرکەوتنەکانەوە خەڵاتی خۆت دەکەیت، هەستە ناخی تۆ بەهێز دەبێت. تاوەکو زرنگتر و کاراتر بیت، دێرماکی مرۆڤیش هەر ئەمەیە. بنەمای 20 و حەوتەم، چاو لە شوێنی خەڵات بن. نەرێنی و بێ هەژینی کارێکی ئاسانە، ئەرێنی بوون و بە هژین پێویستی بە مەشق و ڕاهێنانە. هەوڵ بدە تێڕامانی خۆت لەسەر گۆڕینی خاڵە نەرێنیەکان بۆ خاڵی ئەرێنی چڕ بکەیتەوە. سەرکەوتووەکان لەسەر خاڵە ئەرێنیەکانی ژیان چڕ دەبنەوە، بەلایانەوە گرنگ نییە لە دەوروبەریاندا چی ڕوودەدات، ئەوان لەسەر سەرکەوتنەکانی خۆیان چڕ دەبنەوە نەک لەسەر شکست و ناکامیەکان، لە خولەکانی داهاتوودا پێویستە ئامانجەکانیان تەواو بکەن نەک کەموکورتیەکانی ژیانیان، ئەوان بەدوای ئامانجە نایابەکانیاندا گەلێ کاران. گرنگترین 45 خولەکی ڕۆژ 45 خولەکی ئێوارەیە دروست پێش خەوتن، لەم کاتە بەسەر ئامانجەکانتا بگەڕێ، زانیاری دەربارەی سەرکەوتنەکانی خۆت بەدەست بێنە، لەسەر ئایندەی سەرکەوتنی خۆت ڕامێنە، پاشان پلانی تایبەت بۆ ئەنجامدانی ئەوەی بۆ سبەی پێویستە دیاری بکە. لەم 45 خولەکەی کۆتایی ڕۆژدا هەرچی بخوێنیتەوە، گوێ لە هەرچی بگریت، یان دەربارەی هەرچی بدوێیت کاریگەری بەتینی لەسەر خەوتن و ڕۆژی دواتر هەیە. بە درێژایی شەو زەینی ناهۆشیاری تۆ ئەم زانیاریانە دووپات دەکاتەوە تا شەش بەرانبەری ئەوەی لە ڕۆژدا ئەزموونی دەکەیت و لێکدانەوەی بۆ دەکەیت. هەر کە دەخەویت دەچیتە حاڵەتی شەپۆلە دەماریی ئەلفایی زەینی هۆشیارییەوە. حاڵەتێک تێیدا نەرم دەبیت و هەموو شتێک وەردەگری، کەواتە لە جیاتی گوێ لێگرتن لە هەواڵی شەڕ و ئاژاوە و کارەساتی دڵتەزێن و کوشتن و بڕین، سووکایەتی و ڕەشەکوژی، هەوڵبدە خۆت بە هەواڵی ئیلهامبەخشەوە خەریک بکە. کەرەستەیەکی دیکەی بەهێز بۆ تێڕامان و دروستکردنی ژیانێکی نایاب ئەمەیە، دوای ئەوەی پلانڕێژی بۆ سبەی دەکەیت، بۆ چەند خولەکێک بەو شێوەیەی بڕیارە ئەنجامی بدەیت بەرجەستەی بکە. کەسەکان، کۆڕەکان، سەرەتا و کۆتایی کاری مەبەست بەرجەستە بکە. یەکەمایەتییەکان لەبەرچاو بگرە، هەر بابەتێک پەیوەستە بە کارەکانتەوە هەنگاوی بۆ هەڵگرە، بەرجەستەی بکە و بە ڕێز یەکەمایەتییەکان بنووسە. ئەمەش وا دەکات لە تەواوی شەودا زەینی نیوە هۆشیاری تۆ ڕێگەی ئەنجامدانی کارەکان بە باشی بدۆزیتەوە. سەرەنجامی بەردەوامی ئەم کارە جیاوازی بەرچاوی لە ژیانی تۆدا بەدی دەهێنێت. بنەمای 28، لە نیگەرانی بەدوور بە و کارە نیوە ناچڵەکان تەواو بکە. لە نیگەرانی بەدوور بە و کارە نیوە ناچڵەکان تەواو بکە. ئەگەر شپرزەیی مێزی کارکردن نیشانەی پەرێشانی دەروونێکی وێرانە، هەمواری کار لە چیدایە؟ ئایا لە ژیاندا چەند بابەت و پرسێک هەیە وەکو پرۆژەیەکی ناتەواو مابێتەوە یان نەتوانی بێت لەگەڵ کەسانی تردا لە بوارێکدا ناکۆک بیت؟ ناتەواوی کاری پێشتر ئاستەنگی چڕبوونەوەیە لە کاری نوێدا، کەواتە تاوەکو ڕابردووی خۆت کامڵ نەکەیت ناتوانیت ڕەهایانە لە ئێستادا کار بکەیت. کاتێ کارەکانت بە ئەنجامێک کۆتاییان پێهات،. ئەوا بزانە خۆت لە پەرێشانی و شپرزەیی ڕەهایی کردووە. هەندێ لە کاری ناتەواو لە نەبوونی سازگاری یان کەسانی پسپۆڕەوە سەرهەڵدەدا. بابەتی ناتەواوی دیکە لەبەر عادەتی کاری بەد لەسەر یەک کەڵەکە دەبن. کارەکان هۆشیارانە تەواو بکە تاوەکو بۆ شتانێکی نوێ شوێن ئامادە بکەیت. شوێنکار و ژیانی خۆت لە شپرزەیی ڕەها بکە. کەرەسە کۆنەکان تووڕ بدە تا لە ڕووی زەین و جەستەوە ئامادەی وەرگرتنی دۆخی نوێ بیت. چ شتێک تۆ تووڕە ئەکا؟ وەگەڕخەری ڕۆژانە وەک کاری ناتەواو زەبر لە سەرکەوتنەکان دەدا، چونکە سەرنجی مرۆڤ بۆ خۆی کێش دەکا. ڕەنگە ئەمە قۆپچەی ونبووی ئەو چاکەتەی تۆ بێ کە پێی ئاسوودەیت و دەتەوێ لە کۆڕ و کۆبوونەوە گرنگەکاندا لەبەری بکەیت. یان تۆڕی بەر هەیوانە دەهێڵێت زیندەوەری زیانبەخش بێتە ژوورەوە. سەرنج بدە، باشترین ئەو کارانەی دەتوانیت ئەنجامیان بدەیت تا لە ڕێڕەوی سەرکەوتندا خێراتر ببزوێت، ئەمەیە ئەو پرسانەی ڕۆژانە ئازارت دەدەن لە ناختدا دەمێننەوە، لە ناخی خۆت دووریان بخەرەوە، جێبەجێیان بکە یان خۆتیان لێ دەرباز بکە. بنەمای 20 و نۆیەم، ڕابردوو تەواو بکە تاوەکو ئایندە لە ئامێز بگریت. کولین باوڵ دەڵێ هیچ کام لە ئێمە ناتوانێ دوێنێی خۆی بگۆڕێ، تەنها هەموو دەتوانین سبەینێیە بگۆڕین. ئایا ئەم ڕستەیە بەلای تۆ ئاشنایە؟ کۆمەڵێ لە خەڵکی جۆرێ ژیان دەکەن وەک بڵێی لەنگەرێکی بەهێز لە پشتیانەوەیە و بەرەو دوا کێشیان دەکات، گەر بتوانن ڕەها بن دەتوانن خێراتر ببزوێن و ئاسانتر سەرکەوتن بەدەست بێنن. ڕەنگە تۆش لە ڕیزی ئەم جۆرە کەسانە بیت و زەبرەکانی ڕابردوو لەبیر نەکەیت، کارە ناتەواوەکانی ڕابردوو فەرامۆش نەکەیت، یان لە ترس و بیمی ڕابردوو ڕەها نەبیت. بە هەر حاڵ دوایین هەنگاو بۆ تەواوکردنی ڕابردووی خۆت و پێشوازی لە ئایندە ڕەهاکردنی ئەم لەنگەرانەیە. ئەو کەسانەی لێبوردنیان بەرامبەر کەسانی تر هەیە، تەنانەت ئەو دوژمنانەی لە ڕابردوودا زەبر و زیانیان پێگەیاندوون دەبەخشن، نەک تەنها تواناکانیان بۆ مسۆگەرکردنی ئامانج دوو بەرامبەر و چەند بەرامبەر دەکەن، بەڵکو لە نەخۆشی جەستەیی ڕزگاریان دەبێت. ئەمە ڕەهەندی هەقیقەتی ڕەهایە، تا بە ڕەهایی لە هەستی نەرێنی و پەرێشانی و نیگەرانی گەڕانەوە بۆ عەشق و خۆشەویستی لەگەڵ کەسانێک کە لێیان بێزار بووین پەیوەندی گرێ بدەینەوە تاوەکو شادی و بەدیهێنان لە ناخماندا ڕیشەی خۆی بتەو بکات. ببەخشە و بڕۆ، تا کاتێ نەبەخشیت هەرچی و هەر کەسێک بێت ئەو شتە زەینی تۆی بە خۆڕایی زەوت کردووە. هەرچەنە ڕەنگە لەوە بچێ ئەم باسە لە کتێبێکدا شتێکی نائاساییە، ڕاستی ئەمەیە بەخشین مایەی سەرکەوتنی مرۆڤەکانە، ڕق و کینە و ڕەنجاندن و مەیلی تۆڵەکردنەوە و ورە و تینمان دەفەوتێنێ. بە بەخشین دەتوانین وزەی بەسوودمان بەرەو کاری باش و پێکانی ئامانج ڕێنمایی بکەین. بەپێی یاسای کێشکردن، هەر هەستێکمان هەبێت هەمان ئەوە بۆ خۆمان کێش دەکەین. نەرێنی و تووڕە و تۆسەنی، ناڕەحەتی و دڵئازاری لە ڕابردوو دەبنە هۆی بڕێکی زیاتری ئەم هەستانە بەرەو ژیانی خۆمان کێش بکەین. ببەخشە و بگەڕێوە بۆ ئێستا. پێویستە ئێمە بۆ دنیای بازرگانی، خێزان و پەیوەندی، تایبەت لە پرسی عەشق و بەخشینەوە بچینە ناوەوە، ڕەهای بکەین تا بتوانین پێش بکەوین. پێویستە هاوبەشی کارەکانمان کە درۆی لەگەڵ کردووین، لە ڕووی داراییەوە زیانی پێگەیاندووین بیبەخشین. پێویستە ئەو هاوکارەی دەستکەوتی کارەکەی ئێمەی داوەتە پاڵ خۆی لێی ببورین. وریابە، پێویست نییە چاوپۆشی لەو ڕەفتارەیان بکەیت و جارێکی دیکە متمانەیان پێ بکەیتەوە. دەبێت لە سەرجەمیان پەند وەربگریت و بڕۆیت. کاتێ کەسێک دەبەخشێت، ئەم کارە دەتگەڕێنێتەوە بۆ ئێستا، ئەو جێیەی ڕەنگە ڕووداوی خۆشی لێ بکەوێتەوە، جێیەک دەتوانی بۆ دروستکردنی ئامانجی ئایندەی خۆت و خێزانەکەت هەنگاو هەڵگریت. کاتێ لە گۆماوی ڕابردوودا گیر دەبیت و ورە و تینی خۆت دەفەوتێنیت و ئەو توانایەی بۆ پێشکەوتن و بەدیهێنانی خواستەکانت پێویستە لەدەستی دەدەیت. نیلسۆن ماندێلا دەڵێ، ڕق و کینە وەک نۆشینەوەی ژەهر و هیواداربوون بە تیاچوونی دوژمنانە. وشەی بەخشین بەڕاستی بە مانای ئەمەیە لەبەر خۆتان لێی گەڕێیت نەک لەبەر ئەوان. پەنادانی ڕق و کینە یادەوەرییەکی نەفریناوییە. ئەگەر دەتەوێ ئاسانتر ببەخشیت، خۆت بخەرە جێی کەسی بەرامبەرەوە، هەوڵبدە هەستی ئەو لەو ساتەدا کە ئەو کارە ئەنجام دەدەیت دەرک بکەیت و بزانی چ نیازێک لەودا ناچاری کردووی ئەو کارەی لێ بوەشێتەوە. ڕستەی ئەرێنی بۆ بەخشین، ئەم ڕستانە هاوکاری دەکات ئاسانتر کەسانی تر ببەخشیت. خۆم لە هەموو ئەو دادڤانی و دادخوازییانەی منی سنووردار کردووە ڕەها دەکەم. بوار بە خۆم دەدەم ئازاد بم، پەیوەندی تەواو دروست بکەم لە ژیاندا سەرکەوتوو بم. ئازادیم هەڵبژاردووە، بوار دەدەم کەسانی تریش ئازاد بن. لە خۆم دەبوورم لە کەسانی تریش. سەرەنجام مرۆڤ دەتوانێ هەر شتێ ببەخشێ هەرچەند بە ئازار و بێبەزەیی بێت. ساڵی 1972 خەڵاتی پۆڵیتەرز بۆ وێنەی کیژۆڵەیەکی جوانی ڤێتنامی پێشکەش کرا. دەستە ناسکەکانی لە تاو ئازار بە هەردوولادا کرابوونەوە. جلەکانی لەبەریدا سووتاو بوو. لەبەر وێرانبوونی گوندەکەی لە جەنگی ڤێتنامدا بۆمباران کرابوو. ئەم وێنەیە هەزاران جار لە سەرانسەری دنیادا چاپکرا و بڵاوکرایەوە. ئەو ڕۆژە نیوەی جەستەی ڤان تی کیم فوک دووچاری سووتانی پلە سێ بوو. دوای هەفتەیەک کاری نەشتەرگەری 14 مانگ کیم بە شێوەی موعجیزەئاسا زیندوو مایەوە. وێڕای ئەوەی ئەو لە ڕێگەی یاسای بەخشینەوە توانی بەسەر بەسەرهاتی دەردناکی خۆیدا زاڵ بێت. ئەو ئێستا لە کەنەدا نیشتەجێیە و پەیکی خێرخوازیی یونسکۆ و دامەزرێنەری دامەزراوەی کیمە، هاوکاری قوربانیانی سڤیلی جەنگ دەکات. تا ئێستا هەر کەسێ کیمی دیتبێ لە ئارامی ئەو سەری سوڕدەمێنێ. ئەگەر ژیان بە تاڵی و تۆمەتەوە بەسەر بەریت، خۆتت شکست داوە. تۆش دەتوانی هەر وەکو کیم گەشە بکەیت و پێش بکەویت. بنەمای سییەم، ڕووبەڕووی ئەو شتە ببەوە ئەنجامی نییە. ژیان کاتێ باشتر دەبێت سوود لە دەرفەتەکان وەرگرین. یەکەمین و سەختترین ئامانجی ژیانی ئێمە ئەمەیە لەگەڵ خودی خۆماندا ڕاستگۆ بین. ئەگەر دەتەوێت زیاتر سەرکەوتوو بیت، دەبێت لە ڕووبەڕووبوونەوەی ئەوەی لە ژیاندا ئاکامێک نادات بەدەستەوە ڕەها بیت. بیرت نەچێ بە دووپاتکردنەوەی کاری بێ ئاکام هۆکاری باشتر ئەنجامدانی نابێت. نکوڵی لە ترسەوە سەرچاوە دەگرێت. زۆر جار لە ترسی ئەوەی نەبادا ئەگەر نکوڵی نەکەین و هەنگاوێک هەڵگرین ڕووداوێکی بەدتر بێتە ئاراوە، نکوڵی دەکەین. ڕوونتر، دەترسین لەگەڵ هەقیقەت بە شێوەی دروست و تەواو و دادوەرانە ڕووبەڕوو بینەوە. هەرچی زیاتر لەگەڵ دۆخی بێزاری و ناڕەحەتیدا ڕووبەڕوو بیتەوە، زیاتر دەتوانی بەسەریدا زاڵ بیت. کاتێ تەنها لەگەڵ پرسێکدا ڕووبەڕوو بیتەوە کە ئاکامێکی نەبووە، بۆ جاری دواتر زیاتر شارەزاییت لەبارەیەوە دەبێت، زووتر و خێراتر دەستبەکار دەبیت. بنەمای 31، بە سینەی فراوانەوە پێشوازی لە گۆڕان بکە. جۆن ئێف کەنەدی دەڵێ، گۆڕان یاسای سەرەکی ژیانە. کەسانێک کە تەنها لە ڕابردوو یان لە ئێستا دەڕوانن، بێگومان ئایندەیان دەفەوتێنن. گۆڕان کارێکی حەتمییە، بۆ نموونە هەر ئێستا، جەستە و خانەکانی لەشت لە حاڵەتی گۆڕاندان. زەوی لە حاڵەتی گۆڕاندایە، ئابووری، هونەری، دۆخی بژێویی کار، تەنانەت ڕەوشی بەستنی پەیوەندی تێکڕاییان لە حاڵەتی گۆڕاندان. بەمەش دەتوانی لە هەمبەریان بەرگری بنوێنی و. بەم گۆڕانە دەتوانی خۆت هاوتا بکەیت و لێی بەهرەمەند بیت. کاتێ گۆڕان ڕوودەدات یان دەتوانی هاوتای بیت و فێر بیت سوودی لێ وەرگریت یان دەتوانی هەڵوێستە بکەیت و دواجاریش زیانمەند دەبیت. خۆت سەرپشکی. کاتێ بە ئامێزی واڵاوە پێشوازی لە گۆڕان دەکەیت بە بەشێکی سەرەکی ژیانی خۆتی هەژمار دەکەیت، بەدوای ڕێگەیەکدا بۆ گۆڕانکاری نوێ و ئاسانتر و کامڵترکردنی ژیان دەگەڕێیت. چۆن پێشوازی لە گۆڕان بکەین؟ گۆڕان بە دوو شێوەیە، گۆڕانی چەرخەی و گۆڕانی دروستکاری. گۆڕانی دەورەیی چەرخەیی، وەک گۆڕانی پشکەکانی بازاڕە کە ساڵانە چەندین جار ڕوو دەدات، نرخەکان بەرز و نزم دەکەن، هەندێک جار چاکسازی ڕوودەدات، نمونەیەکی دیکە گۆڕانی کەش و هەوایە، زۆرترین جۆری بەسەربردنی پشووی گەشتەکانی هاوینەیە، ئەمانە گۆڕانێکن بە شێوەی دەورە خول ڕوودەدەن، خەڵکی ئەمانە بە سینەیەکی فراوان وەکو بەشێکی ئاسایی ژیان وەردەگرن، بۆ نمونە بۆ گۆڕانی دروستکاری. ئەو دەمە بوو کۆمپیوتەر هاتە ئاراوە، ژیان و کار دەربارەی هەواڵ و کڕین و فرۆشتنی جۆرێکی دیکەی لێکرد. گۆڕانی دروستکاری لەو جۆرە گۆڕانەیە هیچ جۆرە ڕێیەکی گەڕانەوەی نییە، ناتوانرێ هەمان ئەو کارانە بە ڕەوشەکانی پێشین ئەنجام بدرێ. ئەمانە هەمان ئەو گۆڕانکاریانەیە ئەگەر لە هەمبەریان بەرگری بکەیت لەناوت دەبەن. ئەگەر لە ڕابردوودا دووچاری گۆڕان بوویت و ئاکامێکی بەخشیوە، دەتوانی لە هەر جۆرە گۆڕانێکی دیکە نزیک بکەویتەوە. بۆ پێشوازی لێکردنیان لە خۆت بپرسە. چی لە ژیانمدا گۆڕاوە، من لە بەرامبەریدا بەرگری دەنوێنم؟ بۆچی بەرگری دەکەم؟ بە سەرنجدان لەم گۆڕانە بۆچی لێی دەترسم؟ ئەگەر دۆخەکە هەروا بمێنێتەوە، دەبێت چ بەهایەک بدەم؟ ئەم گۆڕانە چ سوودێک بە من دەگەیەنێ؟ بنەمای 32، ڕەخنەی دەروونی خۆت بکەرە سەرمەشقی دەرەکی. مرۆڤ بە ڕاستی هەر ئەمەیە کە پێی وایە. توێژینەوەکان ئەوە نیشان دەدەن مرۆڤ ئاسایی ڕۆژانە نزیکەی 50,000 کەڕەت خۆی دەدوێنێ، زیاتریش سەبارەت بە خودی خۆیەتی. بە پێی بۆچوونی دەروونناسان 80 لە سەدی ئەم ئاخاوتنانە نەرێنین. شتانێکی وەک نەدەبوو بڵێم کە ئەوان منیان خۆش ناوێت، هەرگیز ناتوانم بە هەبوونی ئەم کێشەیەوە لە کارەکەمدا بەردەوام بم، ئەمڕۆ حەزم لە ستایلی ئەم قژەی خۆم نییە، تیمی بەرامبەر لێمان دەبەنەوە، هەرگیز من ئەسکێت باز نەبووم، من وتاربێژ نیم و هیتر. بێگومان دەزانین ئەم بیرکردنەوانە کاریگەری بەتینیان لەسەرمان هەیە، ئەوانە ڕەنگدانەوەی بەهێزیان لە کار و کرداردا هەیە، ئەندێشەی نەرێنی جڵەوی ڕەفتارەکانمان دەکەن، ئەوان دەبنە ئەو هۆکارەی زمانمان لەنگ بێت، کارەکانمان ئاڵۆز بکەین، ئارەق دەردەدەین، هەناسەمان بگیرێت، هەستی ترس و بیم بکەین و دواجاریش تەنانەت ئیفلیجیمان بکەن. بۆچی خۆمان تا ئاستی مەرگ ببەین؟ نیک ستیزمن لاوێکی بێخەوش، سەرخواز و بەتوانا بوو. ئەو بەرپرسی بارئەندازەیی ڕێگەی ئاسنی لە ئەستۆ بوو. بابەتی سەختکۆشی و بەسەلیقەیی بەدەست هێنابوو. هاوسەرێکی باش، دوو منداڵ و هاوڕێیەکی زۆری هەبوو. لە وەرزی هاویندا کە پلانی خزمەتگوزاری ترێن داڕێژرا، بەهۆی ساڵۆگەری لەدایکبوونی سەرکارەکەیانەوە بڕیار بوو کاژێرێک زووتر بچنە سەر کار. ئەو خەریک بوو دوایین پشکنینی لە واگۆنێکدا دەکرد و لەناکاو لە بەستەرەیەکی سنووقیدا گیری خوارد. کاتێ زانی هەموو کارمەندەکان ڕۆشتوون. ترس هەموو گیانی تەنی. هێندە بە مشتەکۆڵە لە دەرگای دا و هاواری کرد، خوێن بە دەستەکانیدا قەتارەیان بەست و دەنگی گیرا. هیچ کەسێ دەنگی ئەوی نەبیست. سەرنجی چوویە سەر گەرمی پێوی نێو بەستەرەکە بزانێ کەی دەگاتە پلەی سفر. ئەو بیری کردەوە گەر نەتوانم دەرباز ببم لێرە دەبەستێت و دەمرم. بۆ ئاگەدارکردنەوەی خێزان و بنەماڵەکەی لەو کارەساتەی بەسەری هاتووە، چەقۆیەکی دۆزیوە و دەستی کرد بە هەڵکۆڵینی تەختە سنووقەکە و نووسی، گەلێ ساردە، جەستەم لە حاڵی بەستندایە، ئەگەر بمتوانیبا هەوڵم دەدا بخەوم، ئەم وشانە دوایین وشەی ژیانی منن. بۆ سبەینێ کاتێک کرێکارانی ڕێگەی ئاسن دەرگای گەورەی واگۆنی بارەکەیان کردەوە بە مردوویی دۆزییانەوە. پشکنینی فیزیکی جەستەیی ڕایگەیاند ئەو بەهۆی ڕەقبوونی سەرماوە گیانی لەدەستداوە، هاوکات یەکەی بەستەرەی واگۆنەکە. کاری نەدەکرد، گەرمی پێوی ناو بەستەرەکەش دوانزە پلەی سانتیگرادی نیشان دەدا. ئەو خۆی بە هێزی بیرکردنەوەی مەترسیدار کوشتبوو. تۆش ئەگەر ورد نەبیتەوە دەتوانی خۆت بە ئەندێشەی سنووردار لەناو بەریت و لەناکاو یان بە شێنەیی توانای سروشتی خۆت بۆ بەدیهێنانی ئارەزووەکانت دەفەوتێنی. ڕاستی ئەمەیە. وەک چەندین جار وتمان ئەندێشەی نەرێنی بە شێوەی نەرێنی کاریگەری لەسەر جەستە هەیە و لاوازت دەکات، دەبێتە هۆی ئارەقکردنەوە و پەرێشانیت. ئەندێشەی ئەرێنی ئارام و هۆشیارت دەکات و دەبێتە هۆی ڕژاندنی ئەندرۆفین لە مێشکدا، ئازارەکان نزم و چێژەکان بەرەو باڵا دەبات. وەک کەسێکی سەرکەوتوو خۆت بدوێنە. ئەمڕۆ لە هەر پۆست و پێگەیەکدا بیت، ئەندێشەی خۆتە تۆی گەیاندۆتە ئەو پلەیە، سبەی لە هەمان ئەو پلەیەدا دەبیت کە بیر و ئەندێشەکانت ئاڕاستەیان گرتووە. چی دەبێت گەر فێری ئەوە بیت وەک کەسێکی براوە خۆت بدوێنیت نەک کەسێکی دۆڕاو؟ چی دەبێت گەر ئەندێشەکانت لە کاتی تەنیایی و بێدەنگیدا بە بێسنوورداربوون ئەوانە بگۆڕیت بە بیر و ئەندێشەی بێسنوور؟ چەند باش بوو ئەگەر هەر جۆرە زمان و دیدێکی قوربانیدان لە ئەندێشەدا بە زمانێکی زاڵ و خاوەن بڕیار بگۆڕیبایە. ئەگەر بتوانیبا ڕەخنەگری دەروونی خۆت کە دەربارەی هەر بزافێ لە دەروونتدا دادڤانی دەکات بە ڕاهێنەرێکی دڵسۆزی دەروونی خۆت کە هانت دەدات لە کاتی ڕووبەڕووبنەوەی مەترسیدا متمانە و ورە و تینت پێ دەبەخشێ بگۆڕیبایە، ئەوکات هەموو شتێ ڕوو بە ڕاست دەبوو، بە کەمێ زانیاری چڕبوونەوە و خواستن هەموو ئەمانە بەردەست دەبن. مێروولەکان ئەنت ژێرپێیان بنێ. ئەنت کورتکراوەی ئەندێشەی نەرێنی ناخودئاگایە لە ئنگلیزیدا وەک وشەی مێروولە دەنووسرێ، Automatic Negative Thoughts. دەروونناسان ئەو ئەندێشە نەرێنییە سنووردارکەرانەی کە بە مێشکماندا گوزەر دەکەن پێی دەڵێن مێروولە. دروست وەک مێروولەی ڕاستەقینە لە کاتی سەیران و دانیشتنەکانمان ئازارمان دەدەن. ڕاسپاردەی دەروونناسان ئەمەیە، سەرەتا دەبێ لە هەبوونی بەئاگا بین، پاشان بە تێکۆشان لەناویان بەرین و ئەندێشەی ئەرێنی بخەینە شوێنەکەیان. هەوڵبدە هەرچی دەبیستیت باوەڕی پێ نەگەیت، تەنانەت لە ناخی خۆشتان. ڕێچارێکی دیکە ئەمەیە دەبێت بزانی خودی خۆت بەرپرسی تاوەکو گوێ بۆ ئەو ئەندێشەیە بگریت یان کۆک بیت لەگەڵی. ئەمە نابێتە ئەو پاساوەی چونکە ئەم ئەندێشانە لە ناخی تۆدان کەواتە دروست و بێ کەموکورتین. تۆ دەبێت بە خۆت بڵێیت ئایا ئەم بیر و خەیاڵە هاوکاریم دەکات یان زەبرم پێ دەگەیەنێ؟ ئایا لە ئامانجەکەم دوورم دەخاتەوە یان نزیکم دەکاتەوە؟ دووچاری ترسم دەکات یان هەژینێکم پێ دەبەخشێ؟ لە ڕاستیدا هەرچی بیرکردنەوەیەک لە پێناوی سەرکەوتن و شادیدا هاوکاریت نەکات ئەوا لێیان دوورە پەرێز بە و ململانێیان لەگەڵ بکە. ڕێچارێکی دیکە ئەمەیە، بۆ ماوەی سێ ڕۆژ هەر بیرکردنەوەیەکی نەرێنی کە دێ بە مێشکتدا بە دەنگی بەرز بە زاریدا بێنە و یان بینووسە. دڵنیابە ڕۆژی کارە و ڕۆژێکیان ڕۆژی پشووە. ڕێچارێکی دیکە ئەمەیە لە هاوسەر، هاوڕێ، هاوکار یان ئەو کەسەی لێت نزیکە داوا بکە هەر کاتێ ڕستەیەکی نەرێنیت درکاند بڕێکت لێ وەربگرێ یان بە شێوەی گروپی پابەند بن بەوەوە هەر کەسێ قسەیەکی نەرێنی بکات بڕێکی کەم بکەرە دەخیلەیەکەوە ئەو کات خۆت پێت سەیرە چۆن خێرا پڕ دەبێت. سەیرە بزانیت کاتێ ئەم مێروولانە بە دروستی دەناسیت دەزانی تا چ ئەندازەیەک نامەنتیقین، ئەگەر وابزانیت هەرگیز ئەوەی دەتەوێ پێی ناگەیت ئەوا هەر لە سەرەتاوە تووشی تیاچوون و فەنابوون بوویت. هەرگیز وشەی هەرگیز بەکار مەهێنە. هەرگیز پێش ناکەوم، هەرگیز پشوو نادەم، هەرگیز گوێم پێ نادرێ. لە ناخی خۆتدا هەرگیز پێشبینی کارەساتی خراپ مەکە. کاتێ چالاکانە بەدوای بابەتی ئەرێنیدا بگەڕێیت، گەشبینتر و پێزانتر دەبیت. فێر دەبیت یاری سوپاس و پێزانی ئەنجام بدەیت. دروستکردنی ژیانی خەونەکان بۆ تۆش پەیوەستە بەم کارەوە بەدوای باشییەکاندا بگەڕێیت. خوێندنەوەی مێشکی کەسانی تر، کاتێ لایەنی بەرامبەر تووڕەیە یان پەرێشانە، تەنانەت ئەگەر شتێکیش نەدرکێنێ، ڕەنگە بیر بکەیتەوە بە خۆت بڵێیت ئەو لە من تووڕەیە، ئەو منی خۆش ناوێ، ئەو لێم دوور دەکەوێتەوە. ئاڕاستەی ئەندێشەکانت بگۆڕە و بڵێ تاوەکو لێی نەپرسم نازانم چی دەڵێت، ڕەنگە ڕۆژێکی خراپی تێپەڕاندبێ. تۆ ناتوانی بیر و ئەندێشەی کەسانی تر بخوێنیتەوە، بەڕاستی نازانی چی بە خەیاڵ و بیرکردنەوەی کەسانی تردا گوزەر دەکات، مەگەر ئەوەی لە خۆیان بپرسیت یان خۆیان شتێکت پێ بڵێن. ئەگەرەکان دەتوانی بەم پرسیارانە شیکار بکەیت، من پێم وایە تۆ لە من تووڕەیت، وانییە؟ کاتێ گومانی ئەوەت هەیە بپرسیت، ئەمە لە ڕێگەی تەواو و دروستدا دەهێڵیتەوە و نادیارەکان وەلاوە دەنێیت. ڕەخنەگرەکانی ناخی خۆت بگۆڕە بە ڕاهێنەری دەروونی. لە بنەمای 29 دا، وتمان یەکێ لە مەشقە کاریگەرەکان بۆ ڕاهاتن لەسەر ڕاهێنانی دەروونی خود ئەمەیە ڕای بێنی تێکڕای هەقیقەتت پێ بڵێت. بۆ ئەم کارە دەبێت پەی بەم بنەما گرنگە ببەیت کە زیاتر ڕەخنەگرتن لە خود و دادڤانی دەربارەی خود لە عەشقەوە هەڵدەقوڵێت. بەشێک لە تۆ پاشماوەی تان و پۆت دەبزوێنێ تاوەکو ئەو کارە ئەنجام بدەی لە بەرژەوەندی تۆ بێت. باوک و دایک دروست وەکو ڕەخنەگەری دەروونی زۆرترین خێرخوازی تۆن. بۆیە ڕەخنەت لێدەگرن داوات لێدەکەن باشتر کار بکەیت چونکە دەیانەوێ بە ڕەفتاری باشتر سوودێکی زیاتر ببینیت. بزانە ئەو دەمەی مناڵ بوویت دایک و باوکت هاواریان بەسەردا دەکردیت، دوای ئەوەی کارێکی گێلانەی وەکو ڕاکردن بە بەردەم ئۆتۆمبێلێکدا لە کاتی ڕۆشتنیدا ئەنجام بدەیت تۆیان دەکردە ژوورەکەی خۆتەوە. مانای ڕاستەقینەی ئەم ڕەفتارەی ئەوان چی بوو؟ دەیانویست پێت بڵێن عاشقی تۆم، نامەوێ تووشی کارەسات بیت، دەمەوێ ساغ و سەلامەت بیت تاوەکو بتوانم شاهێدی گەورەبوون و پێشکەوتنی تۆ بم. ئەوان تەنها نیوەی پەیامەکەیان بە تۆ گەیاندووە، هەمیشە تووڕەیی خۆیان دەردەبڕی، لەو دیو ئەو تووڕەبوونەوە لایەنێکی دیکە پەیامی عەشقبوونی هەبوو کە دەرنەدەکەوت. هەر کاتێ دەرکت بەوە کرد لە حاڵەتی دادڤانیکردنی خودی خۆتدایت، بە سادەیی وڵام بدەوە سوپاست دەکەم، ئاگات لە منە، تۆ لە چی دەترسیت؟ کوتومت چیت لە من دەوێت تاوەکو ئەنجامی بدەی؟ بەمەش دەتوانی هەستی شکست بنەبڕ بکەیت و لەو چالاکیانەی خەونەکان دەگۆڕن بۆ ڕاستی بەشداری بکەیت. ئەو کاتە دەتوانی سوود لە توانا بێسنوورەکانی خۆت وەرگریت و بیگۆڕیت بۆ ئەو کەسەی خەونەکانی دەگۆڕێت بۆ ڕاستی. تۆ دەبێت خاوەن ژیانێکی شاد بیت و چێژ لە هەموو ساتەکانی وەرگری. فریوی ڕووکەشی سادەی ئەم ڕەوشە نەخۆیت، ئەمە ڕەوشێکی ئێجگار بەهێزە، وەکو هەر بابەتێکی دیکە کە لەم کتێبەدایە بۆ بەدیهێنانی پێویستی بە ماندووبوونە. هیچ کەسێ توانای ئەنجامدانی ئەمەی نییە، کەواتە هەر لە ئێستاوە 20 خولەک تەرخان بکە بۆ گۆڕینی ڕەخنەگرەکەی دەروونی خۆت بۆ ڕاهێنانە دڵسۆزەکەی ناخت. هەموو تان و پۆی خۆت بپارێزە، تێکڕایان بۆ هەمواری و گەیشتن بە خەون و ئیلهامەکان بخەرە گەڕ. بەرەو ڕەوشی هەمواری ئایندە ببزوێ، پاشان ڕابردوو لە ڕابردوودا بەجێ بێڵە، بۆ گۆڕینی ئەمەش ناتوانی جووڵەیەک بکەی، تەنها دەتوانی پەندێکی لێ وەرگریت. بنەمای 33یەم، دکتۆر جۆزیف مۆرفی دەڵێ، بوار نەدەیت باوەڕی سنووردارکەر پێشت بداتەوە. زەینی نیوە هۆشیار دژایەتی تۆ ناکات، هەرچی زەینی نیوە هۆشیاری تۆ فەرمانی پێ بکات، ئەویش ملکەچی بۆ دەنوێنێت. ئەگەر بڵێیت ناتوانم بە گژ ئەمەدا بچمەوە، زەینی نیوە هۆشیاری تۆ دەیگۆڕێت بۆ ڕاستی، ئەندێشەی باشتر هەڵبژێرە. فەرمان بدە کە ئەمە لە ناخمدا جێگیر دەکەم. زۆربەمان خاوەنی ئەندێشەیەکین ڕێگری سەرکەوتنەکانمان دەکات، باوەڕگەلێ دەربارەی ڕەوشەکانی سەرکەوتن، باوەڕێ دەربارەی چۆنێتی پەیوەندی لەگەڵ کەسانی تر، یان تەنانەت باوەڕی ئەفسانەیی کە دەڵێ زانستی سەردەمی ئەمڕۆ دەمێکە کۆن و سواوە. تێپەڕین بە باوەڕی سنووردارکەر یەکەمین هەنگاوی گرنگە لە ڕووی سەرکەوتنەوە. دەتوانی فێربیت چۆن ئەم باوەڕانە بناسیت و پاشان بیانگۆڕیت بەو باوەڕە ئەرێنییانەی کە سەرکەوتنەکان سەقامگیر دەکەن. تۆ شایستەی هەموو شتێک هەیە. یەکێ لە باوەڕە سواوەکانی ئەمڕۆ ئەمەیە، وا دەزانی تا ئەوپەڕی گەیشتن بە ئامانج شایستەییت نییە. بە هەبوونی زۆرترین ئامرازی فێرکاری کە لەم سەدەیەدا بوونی هەیە، زۆربەمان بە خۆمان دەڵێین. ناتوانم ئەنجامی بدەم؟ بۆچی هیچ کەسێ ڕێنماییم ناکات؟ ئەم بیرکردنەوەیە لە کوێوە هەڵدەقوڵێت؟ بۆ زۆربەمان لە پلانڕێژی سەردەمی مناڵییەوە سەرچاوە دەگرێ. باوان، باپیرە و داپیرە، ئەو گەورانەی خاوەنی ئێمە بوون، پێیان دەوتین نا، ئازیزەکەم ئەم کارە بۆ تۆ زۆر گرانە، تۆ دەرەقەتی نایەیت، لێگەڕێ من بۆتی ئەنجام بدەم. هەڵەکان چڕ دەبنەوە. چی دەبێت ئەگەر لە جیاتی ئەوە بڵێیت من ئەم کارە دەکەم، من شایستەی ئەوەم هەیە، ئەو کاتە بەرەو کارایی و دەسەڵات ئاڕاستە دەکرێیت. تۆ شایەنی عەشق و خۆشەویستیت. بەم شێوەیە زۆرێک لە خەڵکی باوەڕیان نییە شایستەییان هەبێت کە دەرەقەتی ململانێی ژیان دێن و شایەنی عەشق و خۆشەویستین. ئەو دوو شتە بە ستوونی بنەڕەتی عیزەتی نەفس دێنە هەژمار. باوەڕ بکە هەر کێشەیەکت هەبێ لە ژیاندا یەکلایی دەکەیتەوە، واتە چیتر لە شتێ مەترسە لەمبارەیەوە بیر بکەرەوە. ئایا تا ئێستا هەر شتێکت بەسەر هاتووە زاڵ نەبوویت بەسەریدا؟ بابەتی سەختتر لەوەی بیری لێ دەکەیتەوە تێتپەڕاندووە، مەرگی یەکێ لە ئازیزان، تەڵاق و جودایی، بەچۆکدا هاتن، لەدەستدانی هاوڕێ، پارە و سەروەت و سامان، جوانی، ئەمانە ئەو بابەتە دژوارانەن دەرەقەتی هەموویان هاتوویت و دەتوانین ململانێی هەر کارەساتێکی دیکە بکەیت. ئەمەش بەو مانایەی من شایستەی ئەوەم هەیە ڕەفتارێکی جوانم لەگەڵدا بکرێ، من شایەنی ئەوەم هان بدرێم. تۆ دەتوانیت زاڵ بیت بەسەر هەر باوەڕێکی سنووردارکەردا، بۆ نموونە چیتر مەڵێ من وەکو پێویست زرنگ و دەوڵەمەند یان جوان نیم. لەم شارەدا ناتوانی دەوڵەمەن یان هەر شتێ بیت. بنەمای 34، هەموو ساڵ چوار بابەت بۆ سەرکەوتنەکان زیاد بکە. کەسێ بیەوێ لە ئەزموون و کارەکانیدا بگاتە لووتکە، دەبێ لە هێز و وزەی نەرێنیت قەدرزانی بکات. دەبێت بە پەلە ئەو نەریتانەی بەربەستی سەرکەوتنەکانی ئەو دەبن تەرکیان بکات. ئەو ڕاهێنان و مەشقانە دووپات بکاتەوە دەیگەیەنن بە سەرکەوتنی دڵخواز و دەبنە نەریت تێیدا. 90 لە سەدی ڕەفتارەکانمان نەریتەکانمان دروست دەکەن. لە بەیانی تاوەکو ئێوارە کارەکان بە یەک شێوە دووبارە دەکەیتەوە، وەک بەرچاییکردن، خۆشۆردن، جلگۆڕین، شۆفێریکردن، بازاڕ و کڕین و فرۆش. تۆ بە درێژایی ساڵانێک ئەم خوو و نەریتانە لە خۆتدا بەدی هێناوە، کە دیاری دەکات لە هەر بوارێکی کارەکانی ژیاندا بە باشی کار دەکەیت، لە کار و دەرامەتەوە بیگرە تاوەکو تەندروستی و سەلامەتی و پەیوەندی کۆمەڵایەتی. خۆشبەختانە نەریت دەبێتە ئەو هۆیەی کاتێ جەستەی تۆ بە شێوەی خودکار کار دەکا زەینتان ئازاد بێت، ئەمەش ئەو بوارەت بۆ دەڕەخسێنێ بەرنامەڕێژی بۆ خۆت بکەیت، بۆ نموونە لە کاتی شۆفێریدا ئەو کەسەی دانیشتووە لەگەڵ تۆدا قسەی لەگەڵ بکەیت، بەڵام مەخابن ئەسیری نەریت و ڕەفتاری ناخودئاگای خۆت بوویت کە ڕێگرە لە گەشە و سەرکەوتنەکان سنووردار دەکات، کەواتە پێویستە هەندێ لە نەریتەکان تەرک بکەیت، وەک سەیرکردنی تەلەفزیۆن تا نیوەشەو، وەڵام نەدانەوەی تەلەفۆن، ڕەخنەی ڕووخێنەر، جگەرەکێشان، درۆکردن، درەنگ گەیشتنە شوێنی دیاریکراو. پاشان ئەمانە بگۆڕە بە نەریتی ئەرێنی، خواردنی باش بخۆ، قەدری کات بزانە، 24 کاتژمێر وەڵامی تەلەفۆن مەدەرەوە، لانیکەم ڕۆژی یەک کاتژمێر بخوێنەوە، وەرزش بکە، خواردنی باش بخۆ، قەدری کات بزانە، بێگومان بە، نەریت و باش و خراپ هەمیشە ئاکام بەخشن. سەرکەوتن مانای مەشقکردنی نەریتی تایبەت. نەریتەکانی ئێوە دەرخەری ئاکامەکانی خۆتانە. کەسانی سەرکەوتوو بە ڕێکەوت نەگەیشتوونەتە لووتکە. مسۆگەرکردنی سەرکەوتن پێویستی چڕبوونەوە و متمانەبەخۆبوون و بەخەرجدانی وزەیە. ئەو نەریتانەی ئەمڕۆ دەستیان پێدەکەیت و بەردەوام دەبیت چۆنێتی ئایندەی تۆ دیاری دەکات. کەواتە هەر لە ئێستاوە کارێک بکە نەریتی باشتر لە تۆدا گەشە بکات. یەکێ لە گرفتەکانی خەڵکی کە نەریتی خراپیان هەیە ئەمەیە ئاکامی نەریتەکانیان تا کۆتایی تەمەن بۆیان دەرناکەوێ. کاتێ بەردەوام دەبن لەسەر خوویەکی خراپ سەرەنجامی ژیان ئاکامەکەی دەگەڕێنێتەوە. ڕەنگە ئەم ئاکامە بە دڵی ئێوەش نەبێت، بەڵام ژیانی ئەوان دووبارە بە ئێوەوە دەبەخشێتەوە. ڕاستیش ئەمەیە ئەگەر کارەکان هەمان شێوە بچنە پێشەوە دووبارە برەویان پێ بدەیتەوە ئەنجامی پێشوو وەردەگریتەوە. توێژینەوەکان نیشانی دەدەن. ئەگەر خوویەک بۆ ماوەی 13 هەفتە دووپاتی بکەیتەوە، ئەگەر ددان پاککردنەوەیەک بێت تا کۆتایی تەمەن بەشێک دەبێت لە خووەکانی ژیان. بنەمای 35، 100% شادی بەخش بە، حەز و پابەندبوون پێکەوە جیاوازییان هەیە، کاتێ خولیای کارێکت هەیە لە کاتێکی گونجاودا ئەنجامی دەدەیت، کاتێ پابەند دەبیت بە کارێکەوە هیچ جۆرە پاساوێک بێجگە لە ئاکام وەرناگریتەوە. لە ژیاندا دەستکەوتی سەرکەوتنەکان بە کەسانێکەوە پەیوەستن کە پابەندی ئاکامی 100% دەبن، هەموو هەوڵەکانیان لە ڕێی گەیشتن بە ئاکامی دڵخوازی خۆیان خەرج دەکەن، جا ئەگەر خوازیاری مەدالیای زێڕین بیت یان خانووی خەونەکان. ڕۆژانە خەڵکێکی فرە کاتێک لە خەون بێدار دەبنەوە بۆ ئەوەی لەسەر پەیمانی خۆیان بن یان نا، ململانێ لەگەڵ خۆیاندا دەکەن. تۆش وەکو کەسانی سەرکەوتوو لە پلانڕێژی ڕۆژانەی خۆتدا بەبێ جیاوازی پەیڕەوی لەو یاسایە بکە. مانای کاتێ دەربارەی پەیمانی 100% پابەند دەبیت هیچ جیاوازییەک نییە. کاتێ بەڵێنێکی گرنگت بۆ کاژێر حەوتی بەیانی هەیە، ئەگەر باران ببارێت، ئەگەر شەو درەنگ خەوتبیت، هەرچۆنێک بێت دەبێت پابەند بیت بەو بەڵێنەوە. ئەگەر پابەند بیت بەوەی شەوانە بەر لە نووستن ددانەکانت بشۆیت، گرنگ نییە هەرچی دێتە پێشەوە، تەنانەت گەر لەسەر جێی نووستن بیت و بیرت چووبێتەوە، لە جێی نووستن دێیتە دەرەوە و ددانەکانت دەشۆیت. گرنگ نییە چەند ماندوو بیت یان درەنگە، تەنها ئەوە ئەنجام دەدەیت. وتمان دەربارەی ئامانجی مەزنیش دەبێت ئەو بەڵێنەی بە خۆتی دەدەیت 100% پابەند بی پێوەی. دەزانیت پابەندبوونی 100% تۆ لە بواری ئاسایی چەند ڕووداوی باشتر دەکاتە نسیبت؟ ڕێکوپێکی ڕۆژانە فەرامۆش نەکەیت. بنەمای 36، زیاتر فێربە تا زیاتر بەدەست بێنیت. کەسانێ خاوەن زانیاری ئەزموونی زۆر بن بە چاو کەسانێکەوە کە زانیاریەکی ئەوتۆیان نییە لە پێشترن. ڕەنگە وابزانی ساڵانێک دەخایەنێ تاوەکو دانایی پێویست بۆ سەرکەوتن لە کاردا مسۆگەر بکەیت. ڕاستی ئەمەیە ڕەفتاری سادە وەکو ڕۆژی یەک کاژێر خوێندنەوە، گۆڕینی کاتی تەماشای تەلەفزیۆن بە کاتی فێربوون و بەشداربوون لە پۆل و بەرنامە فێرکارییەکان بە ئاسانی هاوکاریت دەکات و تاوەکو دانایی خۆت لەگەڵ ئاستی سەرکەوتنەکان بەرەو باڵا بەریت. باسی ئیلهامبەخشی کەسانی سەرکەوتوو بخوێنەوە، ڕازی سەرکەوتنی مەزنترین بازرگان و پیشەوەران خاوەن کۆمپانیا مەزنەکان بەدەست بێنە. دەڵێن ناتوانی دەست لە تەنیشت چەسپەوە دانێیت بێ ئەوەی بڕێکی نەچەسپێت بە دەستەکانتەوە، بۆیە ناتوانی دڵ و دەروونی خۆت بە هەندێ لەو کارانەی ئەم کەسە سەرکەوتووانە ئەنجامیان داوە بسپێریت و تەڕ نەبیت. بۆ نموونە ئەگەر لەبارەی بنەماکانی دژە ئەخلاقی بخوێنیتەوە، ئەگەری ئەوە هەیە لە کاری خراپ و نەشیاو دوورەپەرێز بیت. ڕێبەرانی سەرکەوتوو خوێنەرن. هەوڵ بدە لە بواری کاری خۆتدا بخوێنیتەوە تاوەکو لە ڕیزی کەسانی سەرکەوتوودا بیت، بگەیتە ئەو جێیەی کەسانی تر بەو ئاسانیەی تۆ نەیانتوانیوە پێی بگەن. بخوێنەوە، فێری زوو خوێندنەوە بە. ئەگەر خۆت پابەند بکەیت هەفتەی کتێبێ بخوێنیتەوە، ئەوەی خوێندووتەتەوە کاری پێ بکەیت، چەندین قۆناغ لە پێش ئەو کەسانەی ئەم کارەیان نەکردووە پێش دەکەویت و ژیانێکی نایابت دەبێت. بەدوای ژیاننامەی ئەو کەسە سەرکەوتوانەدا بگەڕێ کە سەرچاوەی بەهێزی زانست و ئیلهامن، تەنانەت ئەگەر دەتەوێت سەیری تەلەفزیۆن بکەیت بەدیار ئەو بەرنامانەوە دانیشە دەربارەی کەسانی سەرکەوتوو و خاوەن بەهرەن، ئەگەر گیانی لەخۆبردنت تێدا بێت باشتر فێر دەبیت. کاتێ دەربارەی کۆمەڵێک قوتابی پرسیارم لە مامۆستاکەیان کرد ئەو وتی کەسانێ زیاتر گیانی لەخۆبردن و فێربوونیان تێدا بێت زیاتر بە سینەی فراوانەوە پێشوازی دەکەن. ئەو کەسانەی خەیاڵ دەکەن خۆیان هەموو شتێ دەزانن ناتوانرێ هیچ شتێ فێری ئەم جۆرە کەسانە بکرێت. دەرفەتەکان مەفەوتێنە. ئەگەر خوازیاریت لە کارەکانتدا پێشکەوی، ڕەنگە پێویست بکات بگەڕێیتەوە بۆ قوتابخانە و لە خوێندن بەردەوام بیت، یا ڕەنگە پێویست بکات لە بوارێکدا بڕوانامەیەک بەدەست بێنیت. کاتێ ئەم کارە ئەنجام دەدەیت، لەبەر ئەوەی ئەو هەلە لە دەرگای ماڵەکەتی داوە، ئامادەیی خۆت ڕادەگەیەنیت. ڕەنگە پێویست بێت فێری زمانێکی نوێ بیت، کارامەیی پێشکەوتوو، پەیوەندی نوێ. خۆڕێکخستنەوە لە ڕووی فیزیکییەوە، کارامەیی بازرگانی. بە هەر حاڵ تا کارێک ئەنجام نەدەیت ناگۆڕێیت. سەروەختی ئەوە هاتووە باوەڕی سنووردارکەر ئاستەنگی هەستیاری و ئەو ڕەفتارانەی وێرانمان دەکەن لێیان بەدوور بین، ڕەوشی نوێی بیر و ئەندێشە بەدی بێنین. تا کۆتایی تەمەن پابەندی فێربوون بە. دەزانی دانایی بە خێراییەکی خەیاڵی و بێسنوور لە برەودایە؟ لە ڕاستیدا دەڵێن هەموو دانایی مرۆڤەکان لە 10 ساڵی ڕابردوودا دووبەرامبەر بووە. کەواتە چاوەڕوانی مەکە ئەم خێراییە نزم بێتەوە. لەوەش خراپتر ئەمەیە، ئەو زانیاریەی سەرکەوتنت بۆ دەستەبەر دەکات لە پیشەکەی خۆتدا پێشکەوتوو بیت بە هەمان خێرایی دەگۆڕێ، بە هەمان هۆش دەبێت بە پێشکەوتنی هەمیشەیی خۆت و فێربوون تا کۆتایی تەمەن پابەند بیت زەینی خۆت بەرین بکەیت، کارامەییەکان بەرەو باڵا بەریت و تواناکانت بۆ فێربوون و بەکاربردنی ئەزموونەکان بەرز بکەیتەوە. بنەمای 37، بەدەستهێنانی کارامەیی هەژینەکانت دەپارێزێ. کەسی سەرکەوتوو بەرپرسێتی تایبەتی خۆی بۆ بەخشینی هەژین بە خۆی دەناسێنێ. ئەو لە خودی خۆیەوە دەستبەکار دەبێ، چونکە دەزانێ چۆن لە خودی خۆی بەدی بێنێ. زۆربەمان لە ڕێی کەناڵەکان، باوان و قوتابخانە و فەرهەنگی خۆمانەوە فێر بووین باوەڕی سنووردارکەری وەک، مەحاڵە، من شایستەی ئەمە نیم مان هەیە. ئەم مەرجاندنە هێندە ڕیشەی داکوتاوە پێویستی بە هەژینی دەرەکی بەردەوام هەیە تاوەکو بەسەر کاریگەری هەڵقوڵاوی بیر و ئەندێشەی نەرێنیدا زاڵ بیت بەرەو بیر و ئەندێشەی داڕێژراوی سەرکەوتنەکان بەڕێ بکرێن. ئەمڕۆ ئەوانەی کەسانی سەرکەوتوو ئەنجامی دەدەن گوێگرتنە لە بەرنامەی فێرکاری نوێ کە لەلایەن کەسانی شارەزا و کارامەوە لە سەرانسەری دنیادا بڵاو دەبێتەوە، تەنانەت ئەگەر ڕۆژی 10 خولەکیش بێت. هەرچەند زیاتر کارامەیی بەدەست بێنیت، هەژینی کارکردن لە تۆدا زیاتر دەبێت. هەرچەند زیاتر کار بکەیت، پەرێشانی لە تۆدا کەمتر دەبێتەوە. پاشان ئەوەی تۆ دەتەوێ بەو پەڕی وجودەوە دەیخوازیت و بە هیچ شێوەیەک چۆک دانادەیت. سەرکەوتنەکانت بە جۆش و خرۆشەوە بەهێز بکە. بەهێزترین دینەمۆی سەرکەوتن پەرۆشییە. کاتێ کارێک ئەنجام دەدەیت، هەموو تان و پۆی خۆت بخەرە پێناو ئەو کارەوە، لەگەڵ کەسایەتی خۆتدا تێکەڵاوی بکە، چالاک، پڕ لە وزە، بە پەرۆش و بە بتمانە بەخۆبوونەوە دەستبەکار بە تاوەکو ئامانجەکە بپێکیت. هیچ ئامانجێکی مەزن بەبێ حەز و پەرۆشبوون بەدەست نایەت. جۆش و خرۆش شتێکن لە ناخی تۆدایە، چڕبوونە و وزەی پێویستت بۆ سەرکەوتن دەستەبەر دەکات. جۆش و خرۆشی ڕاستەقینە بە پێچەوانەی هەبوونی هەژینی هەستێکی باش لە سەرچاوە دەرەکییەکانەوە وەرناگیرێت و خاوەن دێرماکییەکی مەعنەوییە. بێگومان کەسانێک دەناسی دەربارەی ژیان و کاری خۆیان هەژین و پەرۆشییان هەیە و تامەزرۆن سبەی لە خەون بێدار ببنەوە و دەستبەکار بن. ئەوانە تامەزرۆ و پڕ لە وزەن، خاوەن ئامانجن، پابەندن بە ئەرکەکانی خۆیانەوە. ئەم جۆرە هەژینە لە حەزیان بۆ کار و چێژوەرگرتن لێیان سەرچاوە دەگرێت. سەلیقە و هەژین و پەرۆشبوون دەرەنجامی گوێپێدانە بە کارێک ئەنجامی بدەیت. ئەگەر عاشقی کارەکەی خۆت بیت و چێژی لێوەربگریت، بێگومان سەرکەوتوو دەبیت. کاتێ مرۆڤ کارێک بە دڵی خۆی ئەنجام دەدات و هەستی شادی دەکات، سەرەنجام سەرکەوتن بەدەست دەهێنێت، تەنانەت ئەگەر هەرگیز ناوبانگیشی نەبێت کێ گوێی پێ دەدات؟ لە هەموو دۆخێکدا بە هەر شێوەیەک هەیە کاری خۆت ئەنجام بدە و چێژی لێ ببینە. گەر بتوانی توند و تیژی و زبری لە ژیانی خۆتدا دەربکەیت ئەوا ژیانێکی شاد و خۆشتر بەدەست دێنیت. خاڵی گرنگ ئەمەیە هەوڵ بدەیت کاتێ بەهێزترین ئارەزووەکان مەزنترین ئامانجەکان بەدی بێنێت کە هێندە پڕە لە شادبین کاتی ڕەها و کاتی کار جیاوازیان پێکەوە نەبێت، ڕوونتر سەیران و کارت یەکێک بێت. چۆن جۆش و خرۆشی بەرەو باڵا بەرین؟ لێگەڕێ با چاوێک بە کار و پیشەکەتدا بخشێنمەوە. کارێکە زیاتر کاژێرەکانی هەفتە دەگرێ. نوێترین ئامار نیشانی دەدات بە تێکڕایی یەک لە سێی خەڵکی لە پیشە و کاری ئێستایان ڕازی نین. لە خۆت بپرسە ئایا حەز و خولیات هەیە بۆ ئەو کارەی ئێستا ئەنجامی دەدەیت؟ ئەگەر حەزت لێی نەبێت و توانیت پیشەیەکی دیکە هەڵبژێریت چ کارێک هەڵدەبژێری؟ ئەگەر لەسەر ئەم باوەڕەیت بە ئەنجامدانی ئەو کارەی بە دڵ خۆتە داهاتێکی ئەوتۆ بەدەست ناهێنیت، وابزانە هەر لە ئێستاوە لە تیروپشکدا براوەیت و پارەیەکی زۆرت بەدەست هێناوە، کەواتە لە کڕینی هەموو پێداویستیەکانی ژیاندا ڕۆژەکانی خۆت چۆن بەسەر دەبەیت؟ ئایا لەسەر هەمان کاری ئێستا دەمێنیتەوە یان کارێکی دیکە دەگریتە دەست؟ سەرکەوتووترین کەسانێک تا ئێستا دیبێتم زۆرترین مەیلیان لەسەر ئەو کارەیە ئەنجامی دەدەن، تەنانەت ئامادەن بە خۆڕایی و بەبێ دەستڕەنجێک ئەنجامی بدەن. ئەوان بەو هۆیەوە سەرکەوتوون ڕێی بەدەستهێنانی دەرامەتیان لەو پیشەوەیە کە بە دڵی خۆیانە. ئەگەر لەو کارەی کە خولیای تەواوت بۆی هەیە کارامەییت نییە، ئەوە کاتی بۆ تەرخان بکە. هەر کارێک بۆ ئامادەبوون پێویستە ئەنجامی بدەیت، تەنانەت وەک تاقیکردنەوە، هاوکات وەکو پیشەی ئێستای خۆت هەژماری بکە. ئەو کاتانەی لە دەرەوەی ورە و توانای خۆتدایت سەرنج بدە، ئەو کاتانەی هەست دەکەیت شادتریت و خۆشحاڵتریت و سەرگەرمترین، بەئاگاترین و بەڕێزترین، کەسێکی باشترین پەیوەندی بە خۆت و کەسانی ترەوە هەیە، ئەو کاتە چ کارێک ئەنجام دەدەیت، چ ئەزموونێک بەدەست دێنیت. هەمان ڕووداو و کارگەلێک نیشاندەری ڕەوشگەلێکن کە دەتوانی بە هۆیانەوە بە ژیانی کاری خۆت جۆش و خرۆش ببەخشیت. ئەوان بە تۆ دەڵێن بە سەلیقەیی خۆت چ کارێک ئەنجام بدەیت تا شادترین کەس بیت. هەژین و جۆش و خرۆش دەبنە هۆی ئەوەی ڕۆژەکانت خێرا و خۆش تێپەڕن. هاوکاریت دەکەن تاوەکو لە کەمترین کاتدا باشترین کار ئەنجام بدەیت، بڕیاری باشتر بدەیت، کەسانێک کێش بکەیت لە سەرکەوتنەکانی تۆدا هاوڕابن. ڕێگەیەکی دیکەی پاراستنی جۆش و خرۆش ئەمەیە بۆ ئەنجامدانی هەر کارێک ئامانجی سەرەکی خۆت لەبەرچاو بگریت، کاتێ کار و پیشەیەکی نزمت دەبێت و هەست بەوە دەکەیت مەیلێکی ئەوتۆت بۆ ئەنجامدانی ئەم کارە نییە، هەمیشە کۆمەڵێ ڕێگا دەدۆزیتەوە کە ئامانجی قووڵتری تێدا هەیە کە بە پەرۆشی بۆی. ڕەنگە پێت خۆش بێت لە هۆبەی چاوەڕوانی نەشتەرگەری منداڵەکەتدا دانیشیت و چاوەڕوانی بکەیت، لە پشت ئەم چاوەڕوانییەوە ئایا حەزت لە تەندروستی و چاکبوونەوەی منداڵەکەت نییە؟ لە خۆت بپرسە هۆکاری ئەمەی ئەم کارە ئەنجام دەدەم چییە؟ ئەگەر دەرکت بەم هۆکارە کرد، حەزکردن بەوەی ناچار بە ئەنجامدانی دەبیت ئاسانتر دەبێت. هەمیشە ئەو کارانەی زۆر بە دڵی تۆ نین لەبەر ئامانجێکی باڵاتر ئەنجامیان دەدەیت، وەک خەرجییەکانی خێزان، بەدیهێنانی ئارامی بۆ ئایندەی خۆت، مانەوە لە دەرەوەی زیندان یان کارگەلێ بە سەلامەتی یان بە درێژایی تەمەن پەیوەست دەبی پێوەی. کاتێ پەی بەوە دەبەیت هەموو ئەمانە خودی تۆ سەرپشکن تێیدا، لەم خاڵە ڕادەمێنی، دەتوانی بژاردەیەکی دیکەت هەبێت، هەڵبەت ئەم بژاردەیەش لە جۆری تێڕوانینی تۆوە سەرچاوە دەگرێ. بەشی سێیەم، دەستەی سەرکەوتنی خۆت دروست بکە. ئێمە بە تەنها توانای هیچ کارێکمان نییە، پێکەوە دەتوانین زۆرێک لە کارەکان ئەنجام بدەین. هیلین کیڵەر. بنەمای 39، لەسەر بلیمەتی بنەڕەتی خۆت بە چڕی بمێنەوە. ئەگەر کارێک ئەنجام دەدەیت کە پێت خۆشە سەرکەوتوو دەبیت، بەدەر لەمە ڕێیەک بۆ سەرکەوتن بوونی نییە، من لەو باوەڕەدام تۆ لە ناخی خۆتدا بلیمەتیت، ئەو کارەی پێت خۆشە هێندە بە باشی ئەنجامی دەدەیت هەست بە قورساییەک ناکەیت بەسەر شانەکانتەوە بێ، بە درێژایی ئەو ماوەیە ئەنجامی دەدەیت هەوڵێکی تایبەت نادەیت، تەواوی ماوەکە هەستی باشبوون و شادیت هەیە، ئەگەر لە ئەنجامدانیدا پارەیەکت دەست بکەوێ کە پیشەی هەمیشەیی خۆت بێ. کەسانی سەرکەوتووش خاوەنی ئەم باوەڕەن، هەر بەو هۆیەشەوە بلیمەتی دێرماکی دەخەنە بەرایی کارەوە، لەسەری چڕ دەبنەوە، ئەو کارانەی زۆر بە دڵیان نییە دەیسپێرنە کەسانی تر، ئەوان پرۆژە و کاری ڕۆژانەی نەخوازراو بە تێکڕا دەسپێرنە کەسانی تر. یەکێ لەو هەڵانەی مرۆڤ لە ژیانیدا تووشی دەبێ، ئەنجامدانی کارێکە حەزی لێناکەن لە ڕێیەوە بژێوی دابین دەکەن. تایگەر ودز شەیدای یاری گۆڵفە و خەڵکی پارەی پێدەدەن تاوەکو یاری گۆڵف ئەنجام بدات، هەر جارێک یاری دەکات زیاتر لەبارەی باشتر یاریکردنەوە فێر دەبێ، ئەو بۆ ڕاهێنانی گۆڵفبازەکان دەچێت هاوکات پارەی لەم کارە دەست دەکەوێ. ئانتۆنی ڕابێنز وتاربێژ و ڕاهێنەرە. ئەو عاشقی وتاربێژی و فێرکارییە. ئانتۆنی ژیانی خۆی جۆرێ ڕێکخستووە کە هەمیشە دەربارەی ئەو کارەی شەیدایەتی و ئەنجامی دەدات پارەیەکی خەیاڵی دەست دەکەوێ. ڕەنگە بڵێیت ئێمە وەکو ئەو کەسانە نین، بەڵام ڕاستی ئەمەیە هەموو دەتوانین لە ئاست چڕبوونەوەی ئەوانەوە دەرامەت بەدەست بێنین. کارەکانت عاشقانە ئەنجام بدە، پارە بە پێی خۆی دێ. ئەگەر بۆ پارە کارێک ئەنجام بدەی ئەوا هەڵەیەکی گەورەی ژیان دەکەی. کارێ ئەنجام بدە حەز و ئامادەیی سروشتی بە ئەنجام گەیاندنت هەبێ، گەر تێیدا بە ئەندازەیەکی تەواو باش بوویت پارە خۆی دێ. بەدوای قوڵترین پەیوەندییەکاندا بگەڕێ. زانیاری، دانایی، حیکمەت، خۆئامادەکردن، مەعنەویات، هۆشیاری و ئارامی لەگەڵ دنیا و مرۆڤەکان بەش بکە. ئیلهام بەخش بە. بۆ هەبوونی خەونی مەزن یەکتری هان بدەن. پارێزگاری لە پرۆژەکانی یەکتری بکەن. بنەمای 40. سەر لە نوێ پێناسەی کات بکەرەوە. دنیا لە حاڵەتی چوونە نێو خولێکی نوێوەیە. یەکێ لەو چاکسازییە قورسانەی مرۆڤ دەبێت ئەنجامی بدات ئەمەیە، چەمک و ماناکانی دروستکاری خۆت دەربارەی بەڕێوەبردنی کات بگۆڕیت. کەسانی سەرکەوتوو کەسانێکن دەرەنجامی نایابیان بەدەستهێناوە و هاوسەنگی لە نێوانی کار و خێزان و کاتی ڕابواردن لە ژیانیاندا دەپارێزن. ئەوان بۆ گەیشتن بەم قۆناغە ڕەوشێکیان بەکاربردووە بە ڕەوشی کاتی هێرشی ئاکامەکان ناوزەد دەکرێن. ئەم ڕەوشە کاتەکانمان بە سێ جۆر ڕۆژی جیاواز دابەش دەکرێ. یەکەم ڕۆژانێک بە باشترین ئاکامەوە، دووەم ڕۆژانی ئامادەکاری، سێیەم ڕۆژانی گەڕان و پشوودان. ڕۆژانی باشترین ئاکامەکان بە پیترین ڕۆژ، ڕۆژێکە کە تێیدا لانی کەم 80% کاتی خۆت تەرخان بکەیت بۆ بەهرەیەکی سەرەکی یان بواری تایبەتمەندی و لەگەڵ کەسانێکدا پەیوەندی گرێ بدەیت کە باشترین ئاکامت پێ دەبەخشن. بۆ ئەوەی سەرکەوتوو بیت دەبێت ڕۆژانێکی پڕ بەرە و ئاکام بەسەر بەریت و بۆ وەبەرهێنانی ئەم ئاکامانە هیوای تەواوت بە خۆت هەبێت. لە وەرزی پێشوودا دەربارەی بەهرە و بلیمەتی دواین، برەودان بە کارێک عاشقی بیت، بە باشی ئەنجامی بدەیت و لە کاتی ئەنجامدانیدا هەست بەوە نەکەیت کار دەکەیت. ئەنجامدانی وەها کارێک هەستی چێژ و شادی لێ دەبینیت. ئەگەر لە ئەنجامدانی پارەیەک بەدەست بێنیت، ئەو کارە دەبێتە پیشەیەکی سەرەکی. بەهرە و بلیمەتی بنەڕەتی هۆش و زرنگی سروشتی خۆتانە، زەمینەیەک تێیدا دەدرەوشێنەوە، پڕبەرترین ڕۆژەکانتان لەوانەیە ڕۆژێک بێت خەریک بن بە نووسینی خۆشنووسین، خوێندنەوە، ئەنجامدانی مامەڵەیەک، نووسینی سیناریۆیەک. ڕۆژانی ئامادەکاری ئەو ڕۆژەیە بۆ ڕۆژێکی خۆشی خۆت ئامادە دەبیت، بەرنامەڕێژی دەکەیت بە فێربوونی کارامەیی نوێ. دیاریکردنی سەرچاوەی نوێ، خولی تیمی پشتیوانی یان سپاردنی کار و ئەرکەکان بە کەسانی تر، ئەم ڕۆژانە زامنکەری ڕۆژانی پڕپیت و خۆشین. ئەم ڕۆژانە ڕۆژێک بن بۆ گەڕان بەدوای هاوڕێی دڵسۆز، فراوانکردنی کاڵای نوێ بۆ فرۆش، ئامادەکاری و نووسین بێت. ڕۆژانی گەڕان و پشوودان، ئەم ڕۆژانە لە نیوەی شەوەوە تا نیوەی شەوی دواترە، لەم ماوەیەدا هیچ جۆرە چالاکییەک دەربارەی کار ناکرێت، ڕۆژێکە تەواو کارە بازرگانیەکان پەیوەست بە کاری بازرگانی ناکرێت. لەم ڕۆژانەدا تۆ لە دەستڕەسی کارمەندان، کرێکاران یان قوتابیانی خۆتدا نابیت، مەگەر حاڵەتی پێویست. ڕاستیش ئەمەیە تەنها هاوکاران و کارمەندانێک کە ئەزموونی تەواویان نییە پەیوەندیت پێوە دەکەن. تۆ دەبێت سنوورەکان دیاری بکەیت، متمانە بە کەسانی تر بکەیت، فێریان بکەیت تۆ لە ڕۆژانی پشوودان و حەوانەوە ئەزێتت نەدەن. ئەمەش ناچاریان دەکات تاوەکو لەسەر پێی خۆیان ڕاوەستن، متمانەیان بە خۆیان هەبێت. ڕۆژانی پشوودان و سەیران هاوکاریتان دەکات بە تینتر و هۆشیارتر کار بکەن. بەهای ئەم ڕۆژانە لەوەدایە کاتێ دەگەڕێیتەوە بۆ سەر کار ئامادەکار و بەپەرۆشتر دەبن. یەکێ لەو بابەتە سەیر و سەمەرانە دەربارەی دوورکەوتنەوە لە ماڵ ئەمەیە هاوکاریتان دەکات لە گرنگی و لایەنەکانی هەموو پرسەکان تێبگەن. کەواتە بەرنامەڕێژی بۆ ئەم ڕۆژانە بکەن، چونکە هەرچەند دنیای ئێمە ئاڵۆزتر و سەختتر بێت، ناچارین کاتەکانمان هۆشیارانە و ئاگایانە پلانڕێژی بکەین تا باشترین سوود لە بەهرەکانمان ببینین، ئاکامەکان بگەیەنینە ئاستی باشترین، هەر لە ئێستاوە دەستبەکار بن فەرامۆشی نەکەن خۆتان بەرپرسی خۆتانن. بنەمای 41، تیمی پشتیوانی بەهێز پێکبێنن، کارەکان بەوان بسپێرن. لە ڕاستیدا سەرکەوتن بۆ ترۆپکی سەرکەوتن کۆمەڵێ هەوڵی تاقەت پڕوکێن و کۆمەڵێکی زۆری لە کەسەکان و کاتێکی دوور و درێژی پێویستە. هەر مرۆڤێ کاتێ گەیشتۆتە ترۆپکی سەرکەوتن، خاوەن تیمێکی بەهێز لە کرێکاران و ڕاوێژکاران، موشتەری و کەسانێ کە کاتێ ئەو ئازیزانە لە حاڵەتی دروستکردنی سەرچاوەی دەرامەت و دەرفەتی نوێی سەرکەوتندایە. کۆمەڵێ کارەکانی بۆ ئەنجام دەدەن. مەزنترین دەستەی هاوڕێیان وەرزشکاران تایبەتمەندان و کەسانی گرنگی دیکەی دنیا کەسانێکیان هەیە تاوەکو ڕێبەرایەتی پرۆژەیەک دەکەن کاری زیاتر ئەنجام دەدەن و پیشەکانی خۆیان بنوێنن. یەک دوو چالاکی بنەڕەتی بدۆزەرەوە کە تێیدا سوود لە کارامەیی سەرەکی خۆت ببینیت، باشترین پارە و سامان بەدەست بێنیت، خۆشترین چێژ ببینیت، چونکە کارگەلێ هەیە کەم کەس بتوانن وەکو ئێوە ئەنجامیان بدەن. لە باسی تیمی پشتیوانیدا خاڵی سەرنج ئەمەیە زۆربەمان دەترسین کاتێ کەسێکی دیکە ئەرکی ئێمە ئەنجام بدات، بە باشی ئەنجامی نەدات. ڕاستی ئەمەیە کەسانێک هەیە شەیدای ئەنجامدانی کارێکن کە تۆ پێت خۆش نییە و بەلاتەوە نەفریناوییە، ئەوان لە خۆتان باشتر ئەنجامی دەدەن بە خەرجییەکی زۆر کەمتریش. بنەمای 42، تەنها بڵێ نا. ئەم بنەمایە واتە نابێ بوار بدەی چاوەڕوانی کەسانی تر هەڕەشەت لێ بکات. دنیا ئەو شوێنەیە ڕکابەریی تێدا فرە و هەژینەکانی گەلێ بەتینە بۆ ئەوەی هەموو ڕۆژێ لەسەر ئەنجامدان و تەواوکردنی کارەکانی ڕۆژانە و بەدیهێنانی ئامانجە بەرزەکانت چڕ بیتەوە، زیاتر نیازمەندی چڕبوونەیت بەهۆی فراوانبوونی پێشکەوتن و پەیوەندییەکان لە چاو جاراندا زیاتر لەبەردەستی خەڵکیدان. کەسانێک تەواو نامۆن، دەتوانن بە تەلەفۆن و ڕایەڵە و نامەی ئەلیکترۆن و پەیوەندیت پێوە بکەن. ئەوان دەتوانن پەیامی بەپەلە لە ماڵ و شوێنکار و تۆڕەکانەوە سپاردەی تۆ بکەن و سەرسامت بکەن. لەوە دەچێت هەر کەسێ بیەوێ پشکی تۆی هەبێت. بەم جۆرەش ئێمە لە کاتی ئەنجامدانی کاردا بەدەر لە توانای خۆمان بەرپرسێتی وەردەگرین تا بتوانین کەسانی تر بخەینە ژێر کاریگەرییەوە چاوەڕوانیەکانی ئەم و ئەو بەدی بێنین. دەبێ لە وتنی نادا بە هەموو کەسەکان و ئەو کارانەی پەیوەستن بە تۆوە بەتوانا بیت. کەسانی سەرکەوتوو دەتوانن چۆن بێ ئەوەی هەست بە تاوان بکەن وشەی نا بدرکێنن. ئەگەر دەخوازیت ئاکامی باشتر بەدەست بێنیت و داهاتی خۆت بە ڕۆژەکانی گەشت و گەڕان بەرەو باڵا ببەیت، دەبێت کارەکان، ئەرک و ئەو پەیوەندیانەی کاتت لێدەگرن و ئاکامێکی باشیان نییە لەبەین ببەیت. دەبێت جۆرێک خۆت هەموار بکەیت، کات، هەوڵ، سەرچاوەکانت تەنها لەسەر ئەو پرۆژە و کەسانە چڕ بکەیتەوە کە بۆ هەوڵەکانت پاداشتێکی باشیان هەیە، سنوورێکی بتەو بۆ ئەوانەی دەخوازیت و ناخوازیت بەدی بێنیت. سەرنج بدە زۆربەمان گرفت و ئاڵۆزییەکی فرەمان هەیە، ڕێکوپێکیمان نییە، کاراین، تێڕامانمان کەمە، دەبزوێین، بەرەو ئاڕاستەیەکی ڕێک نابزوێین. پێڕستێک ئامادە بکە لەو کارانەی ئەمان ئەنجام بدە، ئەمانە ئەنجام مەدە، پاشان پێڕستەکە وەک هێڵی ڕێڕەوی ژیان دابنێ، خەڵکی وەڵامی ئەوە دەدەنەوە، لەم ڕەوشەوە ڕێزێکی فرەت بۆ دادەنێن. ئەگەر وتنی نا هێندە گرنگە بۆچی درکاندنی هێندە سەختە؟ بۆچی بەلامانەوە هێندە سەختە بۆ داخوازی هەر کەسێ وڵامی نا بدەینەوە؟ زۆربەمان لە مناڵیەوە وا ڕاهاتووین نا وڵامێکی نەخوازراوە و نیشانەی بێڕێزییە، کەچی لە پیشەکەماندا نا بە مانای هەڵسەنگاندنێکی لاواز یان شکست لە سەرکەوتندا هەژمار دەکرێ. بەمەش کەسانی سەرکەوتوو زۆر نا بەکار دێنن، ئەوان بڕیاریان دەربارەی وتنی نا هێندەی بڕیاری وتنی بەڵێ بەهێزە. هەندێک دەڵێن نا بەڵام بەلاڕێدا دەتانبەن. کەسانی سەرکەوتوو ڕێچاری دیکەیان بۆ پێویستی داخوازییەکان هەیە و نابنە سووتەمەنی و لاوازی کەسانی تر. وەڵامێکی ڕوونکردنەوەی وتنی نا لە کاتی قەیران یان داخوازییە قورسەکانی خەڵکی دۆزیوەتەوە، ئەویش ئەمەیە بڵێم هۆکەی دژایەتیکردنی تۆ نییە، تەنها لەبەر خودی خۆمە. ژمارەیەکی کەمی خەڵکی دەربارەی پابەندبوون بەو بەڵێنەی بە خۆتت داوە تووڕە دەبن. لە ڕاستیدا ئەوان لەبارەی سادەیی دەرکردنی ورەی بەتینی تۆ ڕێزێک دادەنێن. بنەمای 43، بە باشی بڵێ نا، تاوەکو بتوانیت بە نایابی بڵێی بەڵێ. باش دوژمنی نایابە. چەند مانایەکی سادە و سەیرە، کاتێ دەزانین تەنانەت ناودارترین خاوەنی کۆمپانیا، پسپۆڕان، مامۆستایان، ڕێبەران کە دەکەونە قەیرانەوە تەنها باشن، هاوکات دەرفەتی نایابی بەدەست لێنەدراوی دەمێنێتەوە. ئەگەر تەنها لەسەر بابەتە باشەکان چڕ بیتەوە، دەبێتە هۆی ئەوەی بابەتە نایابەکان بخەیتە ڕوو. ئایا دۆخی تۆش بەم جۆرەیە؟ لە کاتێکدا لەو دیو خەزنەکانەوە وەستاویت، دەتوانیت دۆخێکی سەرسوڕهێنەر بەدی بێنیت، ئەو کاتەی 20 لە سەدی بەرامبەر 80 لە سەدە. بە تێڕامان و قووڵبوونەوە لە ژیان، ئەو چالاکی و کارانەی کە زۆرترین سەرکەوتن، سوودی دارایی، پێشکەوتن و چێژت بە دیاری بۆ دێنێت، دەبینیت کە 80 لە سەدی سەرکەوتنەکانت نزیکەی 20 لە سەدی چالاکییەکانی بەردەستیان کردووە. ئەم دەرکەوتەیە لەسەر بنەمای پارتۆیە. ئابووریناسی ناودار دوای سەدەی 19 گەشتە ئەو باوەڕەی 80 لە سەدی دەرامەتی خاوەن کۆمپانیاکان لە 20 لە سەدی مشتەرییەکانەوە بەدی هاتووە. سلڤەستەر ستالۆن بە فیلیمی ڕاکی دەستی پێکرد. ئەو دەیزانی چەند بە باشی بڵێت نا. ئەو دوای ئەوەی سیناریۆی بەشی یەکەمی فیلیمەکە تەواو بوو، لەگەڵ چەند سیناریستێکی فیلمەکە ڕووبەڕوو بوویەوە، وێڕای ئەوەی بە تەنها بڕێکی زۆر پارەی دەستکەوت، لەسەر بینینی ڕۆڵی یەکەم جار پێداگری دەکرد، تەنانەت هەرچەند ئەکتەری بەناوبانگ بۆ دیتنی ڕۆڵ ڕاکی ئامادە بوون، ستالۆن نای وت و دوای دۆزینەوەی کەسانێک دەیانویست لە بودجەی خوار ملیۆنێک دۆلارەوە بەشدار بن. ئەو فلیمەکەی تەنها لە ماوەی 28 ڕۆژدا تەواو کرد. ڕاکی لە ساڵی 1979 دا فلیمێکی گەلێ سەرکەوتوو بوو، زیاتر لە 225 ملیۆن دۆلار فرۆشی بوو، خەڵاتی ئۆسکار بۆ باشترین وێنە و باشترین ئەکتەری وەرگرت و ستالۆن هەم دیتنی ڕۆڵ و هەم سیناریۆکەی خەڵاتی ئۆسکاری پێبەخشرا، چونکە بەرپرسێتی هەلی زێڕینی خۆی لە ئەستۆ گرت. پاشان جان ڕامبۆی کردە ئەو کەسەی لە سەرانسەری دنیادا زیاتر لە 2 ملیار دۆلار دەرامەتی بوو. بنەمای 44، باڵێک پەیدا بکە پێی بفڕیت. کاتێ دەربارەی کەسانی سەرکەوتوو دەخوێنیتەوە، دەبینیت لە یەک یان چەندان کارامەیی خولی فێرکاریان تێپەڕاندووە. بۆیە گەر بخوازیت بە مەزنی و شۆرەت و سەرکەوتن بگەیت، دەبێت لە پیشەیەک یان کارامەییەکدا قوتابی بیت. وتمان سەرکەوتن کلیلی تایبەت بە خۆی هەیە، بۆچی لە ئەزموون و حیکمەتی هاوڕێکەت کە بە دیار چاوی خۆتە ئەو ڕێیەی بڕیوە سوود وەرناگریت؟ بۆچی پرسیار ناکەیت؟ ئەمە ڕەوشێکی سەرکەوتووە، کەسانی سەرکەوتوو بە شوێن ڕێنمایی و ڕاسپاردە و تایبەتمەندانی بواری دڵخوازی و خۆیاندا دەگەڕێن. ڕەنگە لە سەرەتاوە پەیوەندی لەگەڵ کەسانی سەرکەوتوو داخوازی لێکردنیان ئاسان نەبێت، بەڵام دەبێت داوا بکەیت، چونکە ئەوان هاوکاری دەکەن تاوەکو بەسەر دەرفەتەکاندا زاڵ بیت. لە هاوڕێ دڵسۆزەکانت بخوازە هاوکاریت بکەن و پێت بڵێن لەم بوارەدا پێویستت بە چی هەیە و گومانەکانت بۆ بڕەوێننەوە. تۆ توانا و ئامادەیی کاری تایبەت بە خۆت هەیە و پێویستت بە کەسێ هەیە ڕێنماییت بۆ ڕێگەیەکی دروست بکا دەرگاکانت بۆ بخاتە سەر پشت، کەواتە بەرەو مانگ بفڕە، تەنانەت ئەگەر ونیش بیت. لە نێوان ئەستێرەکاندا دەنیشیتەوە. ئەمڕۆ دۆزینەوە و ناو و پێشینەی کەسانێک کە لە بواری خولیای خۆیاندا سەرکەوتوو بوون ئاسانە، لە ڕێی خوێندنەوە بابەت و گۆڤاری تایبەت و گەڕان لە ئینتەرنێت، ئامادەبوون لە کۆڕە بازرگانییەکان، پەیوەندی لەگەڵ خاوەن کۆمپانیاکان. ئەگەر پێت وایە ئەوان ئەزموونی خۆیان ناخەنە بەردەستت نیگەران مەبە، ڕاستی ئەمەیە کەسانی سەرکەوتوو حەز دەکەن لەوەی بەدەستیان هێناوە کەسانی تر بەشدار بکەن، ئەمە تایبەتمەندی مرۆڤە دەیەوێ بگاتە حیکمەت. ئامۆژگاری، جیسۆن دورسی قوتابی بوو، بە شێوەیەکی چاوەڕوان نەکراو لەگەڵ برادی یەکەم ڕاوێژکاری خۆی و خاوەن کۆمپانیای ناوخۆیی دیمانەی کرد، کە داوایان لێکردبوو بۆ قوتابیانی بواری زانکۆی تەکساس لێدوانێک بدا. کاتێ براد دەستی کرد بە لێدوانەکەی، داوای کرد تاوەکو سەرکەوتن شتێک بێت بەدەر لە بەدەستهێنانی بڕە پارەیەکی زۆر. جیسۆن پێی بە جەرگی خۆیدا نا و داوای لێکرد ڕاوێژکاری بێت و ئامۆژگاری پێویستی بکات. لە یەکەم دانیشتنیدا براد دەربارەی پلان و نەخشەکان پرسیاری لە جیسۆن کرد. ئەو وتی پلانی ئەمەیە زانکۆ تەواو بکات لە بازاڕی پشکەکانی نیۆرکدا بەشدار بێت، پزیشک بێت، بازرگانیش دەست پێ بکات. سەرەنجام لە 40 ساڵیدا خانەنشین بێت و بەرنامەی کاری لەگەڵ لاواندا دەست پێ بکات. کاتێ براد گوێی لەم قسانە بوو، پرسیاری لە جیسۆن کرد کاتێ هاوکاری ئەم لاوانە دەکات تەمەنی چەند ساڵەیە؟ جیسۆن بیرێکی کردەوە نزیکەی 45 ساڵ. پاشان براد شەو ئەو پرسیارەی کرد کە ژیانی جیسۆنی گۆڕی. بۆچی کارێک کە بەڕاستی دەتەوێ ئەنجامی بدەی 25 ساڵ چاوەڕوانی دەکێشیت؟ بۆچی هەر لە ئێستاوە دەستبەکار نابی؟ هەرچی زیاتر چاوەڕوانی بکەیت لەبەر جیاوازی تەمەن پەیوەندی بە لاوانەوە سەختتر دەبێ. ئەم بۆچوونەی براد تەواو بوو، بەڵام جیسۆن تەنها 18 ساڵ بوو وتی، ئەگەر ئێستا دەستبەکار بم بە بڕوای تۆ چۆن دەتوانم باشتر هاوکاری هاوتەمەنەکانی خۆم بکەم؟ براد وتی کتێبێک بنووسە کە لاوان حەز بکەن بەڕاستی بیخوێننەوە، بەوان ڕاز و هەست و ئەو سۆزەی دەربارەی خۆت هەتە تەنانەت ئەو کاتانەی کەسانی تر زۆر نەرێنین باسی بکە، پێیان بڵێ چی دەبێ داوای ڕێنمایی لە کەسێک بکەیت، بەوان بڵێ بۆچی کە تەنها 18 ساڵانیت تا ئەم ڕادەیە دەرفەتی پیشەیی ڕەخساوت هەیە. بۆیە لە ساڵی 1997 جیسۆن دەستی کرد بە نووسینی کتێب، چونکە دڵنیا نەبوو دەتوانێ ئەم کارە بکات یان نا. یەکەم بەشی سەرەتای کتێبی لە خاوەن بڕوانامەیەکەوە تا باشترین پیشەیی بە ماوەی سێ هەفتە تەواو کرد. جیسۆن ئەم کتێبەی خۆی بە چاپ گەیاند و لە قوتابخانەکان دەستی کرد بە وتاربێژی و ڕێنمایی لاوان. کاتێ تەمەنی بوو بە 25 ساڵ، وتاربێژی بۆ 500,000 کەس کرد و بەرنامەکەی سێ جار لە کەناڵی NBC پەخش کرا. جیسۆن هێندە بە جۆش و هەژینەوە وتاربێژی دەکرد، هێندەی پێ نەچوو قوتابخانەکان ئەویان بۆ وتنەوەی وانە بە مامۆستایان و ڕاوێژکاران دامەزراند. جیسۆن تەمەنی 26 ساڵە و بەو زوانە خەڵاتی ساڵی لە بواری فێرکاریدا بەدەستهێناوە. تەنها بیر لەوە بکەرەوە ئەگەر جیسۆن مەترسی پرسیارکردنی لە غەریبەیەک بۆ ڕێنماییکردن نەکردبایە دەگەشتە ئەو ئاستە؟ بنەمای 45، ڕاهێنەری تایبەتی دابمەزرێنە، خەڵکی هەرگیز بە زۆری بەهرەکانیان بەکار نابەن، مەگەر ئەوەی خولێک ببینن ڕاهێنەرێک هاوکاریان بکات، هەرگیز چاوەڕوانی ئەوە مەبە وەرزشکارێک بەبێ ڕاهێنەر بچێتە خولی ئۆڵۆمپییەوە. هەرگیز چاوەڕوانی ئەوە مەکە هیچ تیمێکی پیشەیی فوتباڵ. بەبێ ڕاهێنەرەکانیان بچنە ستادیۆمەوە. تۆ پێویستت بە کەسانێکە بتوانن لەم ڕێگەیە یان لە ڕێگەی گەلێ دوورتر و مەزنتر هاوکاریت بکات. گەورەترین ڕازەکانی سەرکەوتن ئەمەیە خێرایی ببەخشیتە خێرایی سەفەری ڕێگەی سەرکەوتن لە کاتێکدا لە بەرنامەی فێرکاری لە ژێر چاودێری ڕاهێنەرێکدا بیت. ڕاهێنەر دەتوانێ هاوکاریت بکات تاوەکو ئارەزوو و ئامانجەکانت دیاری بکەیت و لە خولی ترسان بتپارێزێ. ئەو لەسەر بەهرەی سەرەکی دەتهێڵێتەوە، بە ڕەفتاری ناخودئاگا و خووی جارانەوە ڕووبەڕووی تۆ دەبێتەوە، نیشانت دەدا چۆن بە کاری کەمتر داهاتێکی زیاتر بەدەست بێنیت. بنەمای 46، لە ڕێی گەیشتن بە سەرکەوتن هەموو ژیریی خۆت بەکار بێنە. ناپلیۆن هیڵ، نووسەری بیر بکەرەوە دەوڵەمەند بە، دەڵێت، کاتێ دوو یان چەند کەسێ پێکەوە هەماهەنگی لەسەر ئامانجێک یان مەبەستێکی تایبەت کار دەکەن، خۆت لە ڕێی یەکبوون و تەباییدا دەبینیتەوە، تاوەکو بە شێوەی ڕاستەوخۆ لە خەزێنەی مەزنی دانایی بێسنوورەوە هێز و توانا بەدەست بێنن. هەموو دەزانین بۆ یەکلاییکردنەوەی پرسەکان و بەدیهێنانی ئاکامێک دوو بیرکردنەوە باشتر و بەهێزترە لە یەک بیرکردنەوە. وابزانە هەمیشە لە نێو دەستەیەکی پێنج شەش کەسی دایت و هەموو هەفتەیەک چاوتان بە یەکتری دەکەوێت و لە هەژین و پەیوەندیەکانی یەکتری دەپرسنەوە. ئەم ڕەهەندە سوود وەرگرتن لە مێشکی بیرکەرەوەیی پێ دەوترێ و یەکێکە لە ئامرازە بەنرخەکانی سەرکەوتن. هەموو پیشەوەران و دەوڵەمەندانی دنیا لە سەرەتای سەدەی 20 و دنیای ئێستادا سوودیان لە هێزی گەردەلوولی مێشک وەرگرتووە، وەکو ئەدیسۆن، هێنری فۆرد، ئەندریۆ کارنگی. تەنها بەم باوەڕەی هەر کاتێ ئەوان کارێک بە هاوکاری یەکتر ئەنجام بدەن دەگۆڕێت بۆ ملیۆنێربوون. ئەوانیش وەکو زۆرینەی خەڵکی دەزانن گروپی مێشکی بیربکەرەوە دەتوانێ وزەی تایبەتی خۆی لەسەر هەوڵەکەیان چڕ بکاتەوە بە شێوەی دانایی، بیروباوەڕی نوێ، سەرچاوەی باوەڕپێکراوی بەرین لەمانەش گرنگتر وزەی مەعنەوی و ڕۆحانی بەکار بێنن. لە لایەنی مەعنەوی ئەگەر ئێمە بەو پەڕی ژیرییەوە لەگەڵ مانای خودا هاوڕا بین، ئەوا سەرچاوەیەکی نەبڕاوەی هێزی جیهانی وزەی گەلێ ئەرێنیتر لە بەردەستماندایە کە دەتوانین لەسەر سەرکەوتنەکانمان چڕی بکەینەوە. مێشکی بیرکردنەوە هێزێکە بەلای یەکتریدا دەمانبات و هێزێکە لە باڵاوە بەرەو ئێمە دێت. دەستەی مێشکی بە ئەندێشە لەو کەسانە پێکهاتووە لەسەر بنەمای ڕێکوپێکی لەگەڵ یەکتر کۆدەبنەوە، هەفتانە یان مانگانە، دید و بۆچوون، بیرکردنەوە، زانیاری، کاردانەوە، سەرچاوەکانیان دەخەنە بەردەم یەکتری. ئەوان نەک تەنها دەتوانن لە دیدی سنوورداری خود دەربارەی جیهان بەرزتر و زێدەتر بڕۆن، بەڵکو دەتوانن نەخشە و پلانەکانیان خێراتر ببەنە پێشەوە. ئەگەر دەتەوێت دەستەکەی تۆ بەهێز و کاریگەر بێت، دەبێت کەسەکان وەکو پێویست پێکەوە گونجاو بن تاوەکو ڕاستیەکان دەربڕن و خاوەنی ڕازیش بن. ڕازداری شتێکە دەبێتە هۆی ئاستێکی متمانە دروست بکا. هەتا دەکرێت پێویستە کەسانێک هەڵبژێریت کە پێشتر گەشتبنە ئەو شوێنەی کە تۆش حەز دەکەیت لە ژیاندا بگەیتە هەمان ئەو شوێنە، یان کەسانێک بن لانی کەم ئاستیان لە تۆ باڵاتر بێ. دانیشتنەکان سەرەتا بە دوعا و پاڕانەوە دەست پێ بکەن، بە سوود بینین لەو هێزە مەعنەویانەی هەیە، داوا لە خودا بکە لە نووری ئەو ڕووناک بیت، دڵتان بۆ وەرگرتنی ڕێگای سەرفرازی زیاتر کراوە بێت. لە قۆناغەکانی دواتر زانیاری و پرسی نوێ و باش بخەنە بەردەم یەکترییەوە. دەربارەی کات گفتوگۆ بکەن، هەریەک لە ئەندامان وتووێژ بکەن، هەموو بەڵێن بدەن هەوڵی خۆیان بخەنە گەڕ، دوای پێشکەشکردنی پلان و ڕێچارەکان دانیشتنەکە بە سوپاسەوە کۆتایی پێبێنن و دواجار هەوڵ بدەن هەمیشە لە ئاست وڵامدانەوەی پرسیار و لە ئاستی بەرپرسێرێتیدا بن. بنەمای 47، ساڵانێک دڵ داوای جامی جیهاننمای دەکرد، ئەوەی خۆی خاوەنی بوو لە بێگانە داوای دەکرد. توێژەران مێشک دەخەمڵێنن کە بارەگای زانیاریی زەینی ناهۆشیاری ئێوە لە چاو 10 ملیۆن بە یەک لە زەینی هۆشیارتان زێدەترە. ئەم بارەگای زانیارییە سەرچاوەی بەهرەی شاراوە و سروشتی خودی ئێوەیە. ڕوونتر، بەشێک لە تانوپۆی ئێوە گەلێ هۆشیارترە لە خۆتان. کەسانی ژیر بە جۆرێکی ڕێک و پێک لەگەڵ ئەو بەشەی هۆشیارترە ڕاوێژ دەکەن. بەپێی ئەفسانەیەکی کۆن، کاتێ هەموو کەسە ئاساییەکان هەموو دانایی و حیکمەتەکانی ئیلاهییان برد بۆ خۆیان، لەوە بەدواوە چیتر ئەم حیکمەتەیان نادیدە گرتووە. ڕۆژێک خودایان لەم هەموو بەهرەیەی بە خۆڕایی بە خەڵکیان داوە و ئەوان سوودی لێ نابینن، ماندوو دەبن بۆیە بڕیار دەدەن ئەم حیکمەتە گرانبەهایە بشارنەوە، تەنها بیدەن بەو کەسانەی بەدوویدا دەگەڕێن. ئەوان لەو باوەڕەدان ئەگەر مرۆڤ بۆ دەستکەوتنی ئەم حیکمەتە ناچار بە کاربردن و هەوڵدان بن، ئەوا بە دیقەتێکی زێدەترەوە سوودی لێ دەبینن. یەکێ لە خودایان پێشنیار دەکات بیبەن لە قوڵایی زەویدا بیشارنەوە، یەکێکی دیکە دەڵێت نا، زۆرێک لە خەڵکی بە ئاسانی زەوی هەڵدەکوڵن دەیبیننەوە، یەکێکی دیکە دەڵێت لێگەڕێ با من لە قوڵایی زەریاکاندا نوقمی بکەم، بەڵام دژایەتی ئەم بیرۆکەیەش دەکا، ئەوان دەزانن خەڵکی ڕۆژێ دێت و فێری ئەوە دەبێت ژێردەریایی بکەن دووبارە بە ئاسانی بە چنگی بێننەوە، یەکێ لە خودایان دەڵێت لە لوتکەی یەکێ لە کێوە بەرزەکان داینێن، نیدایەکی خێرای پێ دەکات کە مرۆڤەکان توانای ئەوەیان هەیە بە کێوەکاندا سەرکەون. سەرەنجام یەکێ لە خودا داناکان دەڵێت وەرن با لە دەروونی خودی مرۆڤدا بیشارینەوە، ئەوان هەرگیز ئەمەیان بە خەیاڵدا نایەت دەست لەو جێیە بدەن، بۆیە لە ناخی مرۆڤدا دادەنرێت و ئێستاش هەر لە هەمان شوێندایە و دەڵێن تاکە سەفەرێک بوونی هەیە ئەویش سەفەرکردنە بۆ دەروونی خود. ئێستا کەسانێ سەرکەوتوون کە هێزی دەرەکی ڕاستەوخۆی خۆیان بەهێز دەکەن و فێر دەبن متمانە بە هەستەکانی دەروونی خۆیان بکەن و لە ڕێنمایەکانی بەهرەمەند دەبن. زۆربەی خەڵکی جۆرە مەشقێکی ڕۆژانە دەکەن بۆ گەیشتن بە نیدای دەروونی خۆیان. کاتێ کونراد هیلتۆن، ناسراو بە موگناتیزی بازرگانی دامەزرێنەری کۆمپانیای هوتێل هیلتۆن، دەیویست کۆمپانیای ئەسیتۆن بکڕێ، تەندەرێکی 165 هەزار دۆلاری واژۆ کرد. بۆ سبەینێ بە ژمارەی 180 هەزار دۆلارەوە لە مێشکیدا بێدار بوویەوە، ئەو ژمارەیەی گۆڕی بە 180 هەزار دۆلار. بە شێوەیەکی سەرکەوتوو کۆمپانیا گرەنتی 2 ملیۆن دۆلاری پێدا، کە بەرزترین تەندەرێک دوای ئەوە 179,800 هەزار دۆلار بووە. کەسانی سەرکەوتوو چ سەرمایەگوزارێکن لە نیوەی شەودا نیدای دەروونی خۆیان دەبیستن، چ سەرمایەگوزارێک دەزانێت چ کاتێ لە بازاڕ بکشێتەوە، چ یاریزانێکی هێڵی بەرگری هەستی ئەوە دەکات لێدانی دواتر بەرەو کوێ دەڕوات، کەسانێک هەیە بە بۆن و تام و شهودی خۆیان باوەڕێکیان نییە، تۆش دەتوانی لە شهودی خۆت بۆ بەدەستهێنانی دەرامەتی زێدەتر، بڕیاری باشتر، ڕێچاری خێراتری کێشەکان، ڕەهاکردنی بەهرەی بەدیهێنەر، دۆزینەوەی هەژینی نهێنی خەڵکی، سوودێکی فرە ببینیت. هەموو خاوەنی تام و بۆنی تایبەت بە خۆیانن، تەنها بەهێزکردنیان پێویستە. تیۆدۆر ڕۆزفێڵت دەڵێ، تێکڕای سەرچاوە پێویستییەکانی خۆمان لە ناخی خۆماندا حەشار دراون. هێزی دەرکردنی ڕاستەخۆ یان شهود شتێک نییە تەنها چەند کەسانێکی تایبەت خاوەنی بن. هەموو خاوەنی ئەوەن و ئەزموونیان کردووە. ئایا تا ئێستا ئەوەت بەسەر هاتووە کاتێ بیر لە هاوڕێیەکی دێرینی خۆت دەکەیتەوە لە ناکاو زەنگی تەلەفۆن لێ بدات و ئەو لەسەر هێڵ بێت؟ هەموومان ئەم جۆرە شهودەمان ئەزموون کردووە، هێندە بەسە فێر بین چۆن ئەمە بۆ گەیشتن بە ئامانجی گەورەتر بەکار بەرین و بەهێزی بکەین. ملکەچی، ملکەچی هاوکاریت دەکات تاوەکو لە پەرێشانییەکان بەدوور بیت، کاتێ ملکەچی دەنوێنیت لە ڕووی مەعنەوی و ڕۆحییەوە هەماهەنگ دەبیت، باشتر دەتوانیت نیدای دەروونی خۆت لەگەڵ دەنگی خودایی لە ڕێی وشە و وێنەکانەوە هەستەکانت لەگەڵ تۆدا دەنوێن و دەیانبیستیت. ئالبێرت ئەنیشتاین دەڵێ، لە ڕێی دۆزینەوەدا هۆش ڕۆڵێکی زۆر دەبینێ، بزافێک لە هۆشیاریدا دێتە ئاراوە کە دەکرێ بە شهود یان ئارەزوو ناوزەد بکرێ، ئەوکات ڕێچار خۆبەخۆ بەرەو لای تۆ دێت، خودی خۆت نازانی چۆن و بۆچی. چۆن شهود لەگەڵ ئێوەدا پەیوەندی گرێ دەدات؟ بە ڕەوشی جۆراوجۆر، لە حاڵەتی ملکەچی یان خەیاڵکردن، پەیامێک بە شێوەی ڕوئیا یان وێنەیەکی ڕاستی لە ناخەوە وەردەگریت، یان ڕەنگە بە شێوەی گومان، ئەندێشە. یان دەنگ کە لە ڕاستیدا پێت دەڵێ بەڵێ، نا، بڕۆ، هێشتا، دەردەکەوێ. ڕەنگە بە شێوەی وشەیەک یان ڕستەیەکی کورت بۆ تۆ خۆی دەربخات. کاتێ زانیاری شهودی بنەمایەکی ئەرێنی هەبێت، ڕەنگە هەستی شادی، ڕازیبوون و چالاکی یان ئارامی تەواوی دەروونی بکەیت. هەندێ جار هەستی ئاگاییە کەسێک دەڵێت نازانم چۆن تێگەیشتم یان لە دڵم چەسپیوە. بەنرخترین حیکمەتی شهودی زۆر جار کاتێ بە تۆ دەگات کە ئارام و ئامادەی وەرگرتنیت، ئەوکات دەزانیت کە تێڕوانینی شهود بە پەلە دێتە هۆشیاریتەوە. هەرچەند کاتەکانی دیکە بە خەیاڵتدا نەهاتووە بۆ تۆ ئاشکرا دەبێت. وەڵامەکان بنووسە. ئەوەی شایەنی گرنگی پێدانە ئەمەیە وریا بیت و ئەو وڵامانەی وەری دەگریتەوە بە خێرایی بینووسیت. کاریگەری شهودی زۆر جار ڕادەکەن و هەڵدێن. دوایین توێژینەوەی زانستی دەمارەکان نیشانی دەدات کە تێڕوانینی شهودی یان بیردۆزەیەکی نوێ ئەگەر لە ماوەی 37 چرکەدا دەرنەکەوێ هەرگیز دووبارە نایەتەوە و لە ڕاستیدا لە ماوەی حەوت خولەکدا بۆ هەمیشە دەپووکێتەوە. شهودی تۆ ئەو کاتەی باوەڕی پێ دەکەیت باشتر کار دەکات، هەرچەند بە باوەڕێکی پتەوترەوە پشت بە شهودی خۆت ببەستیت دەرەنجامی باشتری ژیانی تێدا بەدەست دێنیت. گوێ لە شهودی خۆت بگرە و متمانەی پێ بکە تاوەکو ئاسانتر متمانە بە خۆت بکەیت لەبارەیەوە بیر بکەرەوە پاشان بینوسە سەرەنجام هەنگاوی بۆ هەڵگرە تاوەکو سەرکەوتن بەدەست بێنیت. بەشی چوارەم، بەدیهێنانی پەیوەندی سەرکەوتووانە. بنەمای 48. پەیوەندی تایبەتی وەکو زەوییەکی بەپیتە. هەموو پێشکەوتنەکان، سەرکەوتنەکان، ئامرازەکانی ژیان لەودا بە ئاسانی دەڕوێن. سەت جار گوێ بگرە، هەزار جار دەربارەی بیر بکەرەوە، یەک جار بدوێ. جیاوازی گەورەی نێوان بیستن کە پەسەندکردنی پەیوەندییە، بە ڕاستی گوێگرتن کە هونەری سەرنجی تەواوە بە دەرکی تەواوی پەیامی ڕاگەیەنراوە. گوێگرتن بە پێچەوانەی بیستنەوە پابەندی پاراستنی بەرکەوتنی چاوە. تەماشای حاڵەتی فیزیکی، پرسیارکردن بۆ ڕوونبوونەوەی بابەت و بیستنی پەیامێکە کە دەردەبڕێت. لە پیشەی پەیامنێری، پەیامنێران چالاکانە لە هونەری گوێگرتندا چەند خولەکێک دەبینن. ڕەوشی دیمانەکردن کە تێیدا گوزارشکەران هێندە باش گوێدەگرن و تێدەگەن کە دەتوانن پرسیاری زیرەکانە قووڵ دەربارەی ئەو زانیاریانە دەخرێتە بەردەمیان ڕابگەیەنن. یەکێ لەو هۆکارانەی خەڵکی ناتوانن بە دیقەت گوێ بگرن ئەمەیە هێندە سەرگەرمی سەرنجکێشکردن دەبن کە بە قسەی کەسی بەرامبەر گرنگییەکی ئەوتۆ نادەن. ئەوان لەو باوەڕەدان بۆ گەیشتن بە سەرکەوتن دەبێت بێ پسانەوە بدوێن و تایبەتمەندی و هۆشی خۆیان لە ڕێی وشە و ڕستەکانەوە نمایش بکەن. باشترین ڕێگا بۆ بەستنی پەیوەندی لەگەڵ خەڵکی و کێشکردنیان ئەمەیە بەڕاستی پەیوەست بیت پێیانەوە، بەو پەڕی تان و پۆی خۆتەوە گوێ بۆ قسەکانیان بگریت و مەبەستت ئەمە بێت زیاتر لەبارەیانەوە بزانیت. کاتێک کەسێک هەست بەوە بکات کە تۆ بەڕاستی بەپەرۆشیت هەستە ڕاستەقینەکەی ئەو کەسە بزانیت، ئەویش خوانی دڵی خۆی بۆ تۆ دەکاتەوە و هەستە ڕاستەقینەکانی خۆی دەردەبڕێت. ئەگەر دەتەوێ پەرۆشی خۆت دەربارەی کەسانی تر پەروەردە بکەیت، هەوڵبدە لەسەر ئەوان چڕ بیتەوە، لەوەی ئەوان خاوەنی چ هەستێکن، چۆن بیر دەکەنەوە، دنیا چۆن دەبینن، چ ئومێد و ئارەزوویەکیان هەیە، لە چ شتێک دەترسن. ڕووبەڕووی چ جۆرە ئاستەنگێک دەبنەوە، چ شتێک ئەوان دڵخۆش یان خەمگین دەکات، ئەوکاتە دەزانن ئەو پەرۆشیەی بۆ ئەوان دەریدەبڕیت هەستی پێدەکەن و وەڵامی دەدەنەوە. بنەمای 49، دەردەدڵی خۆت بکە، هەست و سۆزێکی فرە لە هەوادا بە هەڵپەسێراوی دەمێنێتەوە، وەک ئەمەیە بتەوێ ئاو بکەیتە پەرداخێکی پڕەوە، ئەمەش ئەوەی دەوێ پێشتر ئاوی پەرداخەکە بڕێژیت تاوەکو جێیەک بۆ ئاوی نوێ بکەیتەوە. دەربارەی هەست و هەژینەکانیش هەر بەم چەشنەیە. تاوەکو گوێ بۆ قسەی کەسانی تر نەگریت، ئەوانیش گوێ بۆ قسەی تۆ ناگرن. سەرەتا دەبێ دان بە خۆتدا بگریت، هەرچی ئەوان ئازار دەدات لە دڵیان بێتە دەرەوە، جا ئەگەر باوک و دایکێک بن بەو زوانە نمرەی کارنامەی منداڵەکانتان دەبینن نمرەیەکی ئەوتۆی بەدەست نەهێناوە. چ فرۆشیارێک هەوڵ دەدات ئۆتۆمبێلێکی نوێ بفرۆشێت، یان بەڕێوبەرێک چاودێری دوو کۆمپانیا بکات، سەرەتا پێویستە بوار بدەیت کەسانی تر دەربارەی نیاز و خواستەکانیان هیوا و ئارەزووەکانیان، ترس و نیگەرانیەکانیان، ئێش و دەرد و ئازارەکانیان بدوێن، پاشان تۆ دەربارەی خۆت بدوێیت. دەبێت فەزایەک لە دەروونی ئەواندا دروست بکەیت تاوەکو بتوانن گوێ لە تۆ بگرن پەی بە قسەکانت ببەن. دەردە دڵکردن چییە؟ دەردە دڵکردن ڕەوشێکی پەیوەندی گەلێ بەهێزە و تێیدا سازان و بەریەککەوتن ڕوودەدات، تاوەکو هەستێکی پەیوەندی قوڵ و بێخەوش و بێترسان لە مەحکوم بوون، ڕاسپاردە و ئامۆژگاری یان پەرێشانی بێتە ئاراوە. گفتوگۆی گەرم و گوڕ ئامرازی بەهێز بۆ ڕەهابوون و دەربڕینی هەر جۆرە هەستێکی دەرنەبڕاو کە دەبنە هۆی ئەوەی مرۆڤ ئامادە بێت مامەڵەی پێ بکات. دەکرێت دەربارەی پرسەکانی خێزانی بازرگانی پۆل و وانەکان تیمی وەرزشی لایەنی مەزهەبیەکان بێت تاوەکو بەرقەراری پەیوەندی تێگەیشتن لە کەسی بەرامبەر تێکەڵاوی بێتە ئاراوە. بوار بدە ئەو کەسەی دەردەدڵ دەکات قسەی خۆی بکات. دەربارەی ئەوەی کەسێکی دیکە دەیڵێ دادڤانی یان ڕەخنە مەگرە، دەربارەی چۆنێتی هەستەکانی خۆت بدوێ، ئەو قسە و باسانەی دێتە ئاراوە لە شوێنێکی دیکە مەیدرکێنە. بزانن نەدرکاندنی هەستەکانی دەتوانێ ڕێگری ئەنجامدانی کاری بەکۆمەڵ و بەدیهێنانی هەژینەکان بێت کە بۆ بەهرەوەری سەرکەوتنی هەر کۆمەڵ و دامەزراوەیەک پێویستە. ئەنجامەکانی دیکەی دەردەدڵکردن، بەرەو باڵابردنی کارامەیی بیستن و گوێگرتن، دەربڕینی هەستەکان بە شێوەیەکی سازێنەر، توانای زیاتر لە چاوپۆشیکردن لە ئازار و پرسە کۆنەکان، بەرزکردنەوەی ڕێز و دەرککردنی لایەنی بەرانبەر. هەستی بتەوی پەیوەندی و یەکبوون و وابەستەبوونی زێدەتر. سەرنج، سەیر ئەمەیە کاتێ ئامادە بیت هەموو ڕق و قینێکی شاراوە، ئازار و بێ متمانەیی خۆت دەربڕی. چیتر شتێک بێجگە لە عەشق نامێنێتەوە، تەنها بە عەشق دەتوانرێ هەموو شتێک بەدی بهێنرێت. بنەمای 50، هەقیقەت بدرکێنە. مارک توین دەڵێ کاتێ لە گوماندا دەمێنیتەوە هەقیقەت بدرکێنە. زۆربەمان لە درکاندنی هەقیقەت خۆمان دەبوێرین، چونکە کارێکی هەروا سادە و سانا نییە، لە دەرەنجامی درکاندنەکەی دەترسین لەوەی کەسانی تر هەستی ناڕەحەتی بکەن و زەبرێک بەر هەستەکانیان بکەوێ یان قینی ئەوان ببزوێنین، بەمەش کاتێ هەقیقەت نادرکێنین کەسانی تریش هەقیقەت نادرکێنن. پرسەکان لەسەر بنەمایەکی دوور لە ڕاستی دادەمەزرێن. کاتێ ڕاستی بوترێ چی ڕوودەدات؟ هەقیقەت وزەمان ڕەها دەکات. پاراستنی هەقیقەت ڕازداری یان ئەنجامدانی کارێکی وزەبەخشی دەوێ. کاتێ وزەکان ڕەها دەبن، دەتوانرێ بۆ چڕبوونەوە بۆ بەدیهێنانی سەرکەوتن زیاتر لە بوارەکانی ژیان سوودی لێوەربگیرێ. سەرەنجام زیاتر خوازیاری ئەوە دەبین واقیعانە بیر بکەینەوە. چ پرسیارێک پێویستە زیاتر دەربڕێت؟ لە هەر بوارێکی ژیاندا سێ لایەن بوونی هەیە کە زیاتر لە هەمووی پێویستە بۆ کەسانی تر بیدرکێنین. ئەو ئازارانەی بۆ خۆمان دروست کردووە. ئەو نیاز و خواستە بەدی نەهاتوانەی ئازارەکان دەخەنە ژێر کاریگەری خۆیانەوە. سێیەم سوپاس و پێزانینی کەسانی تر. لە دوای ئەم ئازار و نیاز و ئارەزووە بەدی نەهاتوانە، هەر کاتێ دیتت کەسێکت ڕەنجاندووە، لە خۆت بپرسە چیم لەو دەوێت وەرم نەگرتووە؟ پاشان بەڵێن بە خۆت بدە پرسیار لەبارەیەوە بکەیت. وەک پێشتر وتمان خراپترین وڵامێک گوێت لێی بێت بیستنی وڵامی نایە، ڕەنگە وڵامی بەڵێ وەرگریت، لانی کەم ئەم پرسیارە ڕەها دەکات. بەنرخترین مەشق، هاوکات سەختترین شتێک دەرهەق بە کەسانی تر ئەمەیە لە وتنی هەقیقەتدا ئاسوودە نیت. هەندێ جار هێندە دەربارەی بریندارکردنی هەستەکانی کەسانی تر ناڕەحەت و نیگەران دەبین، هەستە ڕاستەقینەکانی خۆمان دەرنابڕین و لە بارتەقاییدا گورزی گران لە خۆمان دەوەشێنین. درۆ، نەریتی هەڵاتنی کەسانی ترسنۆکە. شاردنەوەی هەقیقەت هەمیشە ئاکامی پێچەوانەی هەیە. هەرچەند زیاتر بشاریتەوە خراپتر بە خۆتان و کەسانی تر کە تێیدا بەشدارن زەبر دەوەشێنیت. بەڕێوبەرێکی باش هیچ کاتێ حەز ناکات کەسانی ماستاوچی لە دەوروبەری بێت. ئەو حەز دەکات هەمووان ڕاستی بڵێن. تەنانەت ئەگەر بە نرخی لەدەستچوونی کارەکانیشیان بێت. کاتێ ڕاستیەکان دێنە مەیدانەوە، خەڵکی دەم لەوە دەکوتن شتێکیان نییە بۆ شاردنەوە، بۆڵە و بیانووەکان نامێنن، ماسولکەکان خاو دەبنەوە، پەرێشانیەکان دەڕەوێنەوە، خۆشی و شادیەکان دەگەڕێنەوە بۆ ژیان، خەڵکی جوانتر و تەڕ و پاراوتر دەردەکەون، ئەمەش تەواو دڵڕفێنە. بنەمای 51 بە تەواوی بدوێ، وشەی تێر و تەواو بەرەو ئازادیی تایبەت و سەرکەوتنی مەزن و فراوان ڕێنماییت دەکات، تێکڕای ترس و بیمەکان دەڕەوێنەوە، عەشق و چێژ دەبنە جێگرەوەی. زۆربەمان لە خۆمانەوە وشەگەلێ دەردەبڕین یان بە دەگمەن بیری لێ دەکەینەوە. بیر و ئەندێشەکان دادڤانی و باوەڕەکانمان بە بێ گوێدانە زەبر یان بەرژەوەندی کە ڕەنگە ڕووبدات زمانمان دەیدرکێنێ. لە لایەکی دیکەشەوە کەسانی سەرکەوتوو ئەو وشانە دەری دەبڕن زاڵن بەسەریاندا. ئەوان دەزانن ئەگەر بێت و جڵەوی ئاخاوتنەکانی خۆیان نەکەن ئەوا وشە و پەیڤەکان زاڵ دەبن بەسەریاندا. ئەوان سوورن لەسەر ئەندێشە و ئەوەی دەیدرکێنن، هەم دەربارەی خۆیان هەم دەربارەی کەسانی تر. بۆ ئەوەی سەرکەوتوو بیت دەبێت بەوپەڕی تانوپۆی خۆتەوە بدوێیت و بە هەژین و پەرۆشەوە وشەکانت دەربڕیت، واتە وتەکانت دەبێت لەگەڵ دید و ئارەزووەکان و ئەوەی دەیخوازیت ئەنجامی بدەیت هاوتا بن. قسەکانی تۆ بەهێزن، کاتێ بەبێ کەموکورتی دەدوێیت و وشەکانت هێزێکیان هەیە، نەک تەنها لە ناخی خۆتدا بەڵکو کاریگەری لەسەر کەسانی تریش هەیە. ئاخاوتن بێ کەموکورتی مانای دەربڕینی وشەی ڕاستەقینە و بەرز کە خەڵکیش ڕێزیان لێ دەگرێن. هەر کە فێر بووی چۆن بتوانیت بەبێ کەموکورتی بدوێیت، دەبینیت وشەکان لەسەر پەیوەندییەکان دامەزراون. چۆنێتی ئاخاوتنی من لەگەڵ تۆ یان دەربارەی تۆ دیاریکەری چۆنیتی پەیوەندی نێوانمانە. ئەوەی بە کەسانی تری دەڵێیت. بوار مەدە هیچ جۆرە وتەیەکی ناشرین یان قسەیەکی ناڕەوا لە دەمت ڕەها بێت. تەنها با وتەگەلێ بە زارتدا ڕەها بێت لە ڕووی ئەخلاقییەوە فێرکاری بێت و گوێگرەکان شەیدای قسەکانت بن. کەسانی سەرکەوتوو دەربارەی خۆشەویستی، گەرموگوڕی و تەبایی دەدوێن نەک قسەگەلێ بۆنی دژایەتی و پەرتبوونی لێ بێت. دەربارەی پەسەندبوون دەدوێن نەک دەرکران، دەربارەی ئارامی خۆڕاگری دەدوێن نەک دەربارەی دەمارگیری. ئەگەر من خۆشەویستیتان بۆ دەربڕم ئێوەش هەمان خۆشەویستیم بۆ ئاڕاستە دەکەنەوە، ئەگەر دادڤانی دەرهەقی ئێوە بکەم و سوکایەتیتان پێ بکەم هەمان کردار ڕووبەڕووم دەکەنەوە، ئەگەر سوپاس و پێزانینتان بۆ دەربڕم یان نەفرینتان لێ بکەم ئێوەش هەمان کردار ڕووبەڕوو دەکەنەوە. لە ڕاستیدا وتەکانی تۆ وزە یان پەیامێکی تایبەت لەخۆ دەگرن و کاردانەوەیەک لە کەسانی تردا بەدی دێنن، ئەو کاردانەوەیەش بەرۆکی خۆت دەگرێتەوە. هەر وشەیەک دێنیتە سەر زار دەرەنجامێک لە دنیادا بەدی دێنێت. بزانە هەمیشە وشەکانت لە حاڵەتی بەدیهێنانی دۆخێکی ئەرێنی یان نەرێنیدای. هەمیشە لە خۆت بپرسە ئایا ئەوەی دەمەوێ دەریبڕم دەمگەیەنێتە خەون و ئارەزووەکانم؟ ئایا حاڵەتێکی باش لە گوێگردا بەدی دێنێت؟ ئایا ئیلهامبەخش و بەهژینە؟ ئایا ترسەکان دەڕەوێنێتەوە و ئارامی و متمانە بەخۆبوون دێنێتە کایەوە؟ ئایا عیزەتی نەفس بەرەو هەنگاو هەڵگرتن بەڕێ دەکات؟ چیتر درۆ مەکە، لە ڕاستیدا درۆکردن بەرەنجامی عیزەتی نەفسێکی نزمە، متمانە بە خۆت و تواناکانت بۆ مسۆگەرکردنی هەموو شتێک کە دەیخوازیت بەس نییە، کاتێ بە ڕێنمایی ئەندێشەیەکی نەرێنی درۆ دەکەیت نەک تەنها خۆت لە خودە بەرزترەکەی خۆتدا جودا دەکەیتەوە، بەڵکو مەترسی لەدەستچوونی متمانە بە کەسانی تریش دەفەوتێنیت. کاتێ لەگەڵ کەسێک لە پاشەملەی کەسانی تر دەدوێیت و خراپەکانیان باس دەکەیت، ڕەنگە ئەو کەسە کاتی بێت لە ئاخاوتن لەگەڵ تۆدا و بێگومان بێت لەوەی لە پاشەملەی ئەویش لای کەسانی تر باسی خراپەکانی ئەویش دەکەیت. ئەمەش هەستی متمانەی تۆ لە هەمبەر ئەو وێران دەکات. ئەوەی دەربارەی خەڵکی دەیڵێیت. گەر بە مێژوودا بچینەوە، هەموو ئوستادانی ناوداری ئەخلاق و مەعنەویەت ئێمە لە باسکردنی پاشەملە پڕوپاگەندە دادڤانی دەربارەی کەسانی تر دوور دەخەنەوە، چونکە دەزانن چەند زیانبەخشە. چەندین جەنگ و کوشتار بەهۆی قسەیەکەوە هەڵگیرساوە و خەڵکی بەهۆی قسەیەکەوە کوژراون. مامەڵەکان بەهۆی قسەیەکەوە هەڵوەشاوەتەوە. چەندین هاوسەرگیری بەهۆی قسەیەکەوە لێک ترازاوە. وێڕای ئەمانە کاتێ لە پاشەملە لە کەسێک دەدوێین لەو ساتەدا، یەکەم، لە کەسایەتیی خۆمان کەم دەبێتەوە، دووەم، سەرنجمان لەسەر ئەو شتە چڕ دەبێتەوە کە نامانەوێ نەک ئەوەی دەمانەوێ، سێیەم، نەفس و تەمەنمان بەفیڕۆ دەڕوات. فەرامۆشی نەکەن وشەکان تا چ ئەندازەیەک بەهێزن. هەوڵ بدە دەربارەی کەسێک بەر لەوەی تەنانەت دەرفەتی ناسینی ئەوەت هەبێت تەنها لەبەر ئەوەی کەسێک خراپەی ئەم کەسەی وتووە دەمارگیری دەربارەی نەکەیت. باشترە بوار بە کەسانی تر نەدەیت تاوەکو دەربارەی تایبەتمەندی ڕەفتاری کەسێک کە پێشتر نەتناسیوە بدوێت. فێربە بە پێی بیر و باوەڕ ناسینی خۆت مامەڵە بکە. گەورەترین زیانی باسکردنی پاشەملە کە دید و تێڕوانینی پیس دەکات. لێرەدا چەندین ڕەوشی کرداری بۆ دوورکەوتنەوە لە باسکردنی پاشەملە، قەدەغەکردنی کەسانی تریش لە پڕوپاگەندە دەخەینە ڕوو. یەکەم، هەوڵی گۆڕینی باسەکە بدە. دووەم، دەربارەی کەسەکە، واتە کەسی سێیەم شتێکی ئەرێنی بڵێ. سێیەم، گفتوگۆ بپچڕێنە. چوارەم، بێدەنگی هەڵبژێرە. پێنجەم، بە شێوەیەکی ئاشکرا دەریبڕە کە چیتر ناتەوێت لە پاشەملەی کەسانی تر بدوێیت. بنەمای 52، کاتێ گومانت هەیە شرۆڤەی بکە. جی پێڵ گتی، نووسەری کتێبی چۆن دەوڵەمەند بم دەڵێ، ڕەنگە بۆ هەقیقەتە سەختەکان جێگرەوەیەک هەبێت، وەلێ ئەگەر بوونی هەبێت دیار نییە ڕەنگی چی بێت. زۆرێک لە خەڵکی کاتی بە نرخ و گرانبەهای خۆیان بە هەدەر دەدەن لە پێناو ئەوەی کەسانی تر چۆن بیر دەکەنەوە یان دەیانەوێ چی بکەن لە جیاتی ئەوەی لە خۆیان بپرسن چی دەکەن گریمانەیەک بۆ خۆیان دروست دەکەن و بەو پێیە بڕیار دەدەن. کەسانی سەرکەوتوو ئەم کارە ناکەن، ئەوان تەنها شرۆڤە دەکەن لە وڵامی نا ناترسن و پرسیار دەکەن. کێشەی سەرەکی ئەمەیە، خەڵکی لە جیاتی ئەوەی پرسەکان شرۆڤە بکەن دەربارەی هەر شتێ گریمانەیەک دەکەن. خەڵکی کاتێ نازانن چ شتێک دروستە بەدترین حاڵەتی خراپ وێنا دەکەن. بۆ نمونە گەر من لەسەر کارەکەم بڕۆمەوە بۆ ماڵەوە هاوسەرەکەم بە گرژومۆنی ببینم بە ئاسانی ئەگەری ئەوە دادەنێم لەدەست من توڕەیە یان ئەوەی دەتوانم بە هێواشی بەلایدا بڕۆم بزانم کارێکی خراپم کردووە پێشبینی خێرای توڕەیی بکەم بزانە چەندە پەیوەندیمان باشتر دەبوو ئەگەر بڵێم دڵخۆش دەرناکەوی شتێک ڕوویداوە؟ بەڵێ. شرۆڤەی باسەکە هاوکاری دەکات بەرەو سەرکەوتن. هەندێک جار کەسەکان ئەو پاساوانەی لە پشت وڵامەکانی خۆیانەوە هەیانە خێرا دەری نابڕن، تەنها دەڵێن نا. بەبێ هیچ ڕوونکردنەوەیەک زیاتر پیاوان ئەم جۆرە وڵامەیان هەیە، هاوکات ژنان زیاتر جۆرەها بیانووی نەرێنی بوونی وڵامەکانیان دەردەبڕن. پیاوان تەنها وڵامی کۆتایی دەدەنەوە بە پرسینی ڕستەی مەبەستت ئەمەیە کە شتەکەت زیاتر بۆ ڕوون دەبێتەوە. بۆیە ئەوەی بە ڕاستی ڕوودەدات بەلاتەوە سەیر نەبێت. خاڵی کۆتایی لەم بنەمایەدا ئەمەیە ئەگەر پرسیار نەکەی تەنها گریمانە دابنێیت ناتوانیت کارێک ئەنجام بدەیت. مەشقی سوپاس و پێزانینی ناباو بکە. دایکە تریزا دەڵێ، خەڵکی لەم دنیایەدا زیاتر برسی خۆشەویستی و پێزانینن تاوەکو نان. هەموو کەسە سەرکەوتووەکان بە هاندان و ئافەرین گەشتوونەتە شوێنی مەبەست. دوایین توێژینەوە دەربارەی کارگێڕی نیشانی دەدات 46 لە سەدی ئەو کارمەندانی کۆمپانیاکان بەجێدێڵن بەو هۆکارەیە هەست دەکەن کارەکانیان جێگەی سوپاس و پێزانین نییە. 61 لە سەدیان دەڵێن کە سەرۆکەکانیان هێندە مشتەری و خەڵکی بەهایان بۆ دانانێن. 88 لە سەدی دەڵێن دەرهەق ئەو کارانەی ئەنجامی دەدەن هیچ سوپاس و پێزانینێک وەرناگرنەوە. ئەگەر دەتەوێ لە هەمبەر خەڵکیدا سەرکەوتوو بیت، دەبێت لە هونەری سوپاسگوزاری و پێزانین کارامەیی بەدەست بێنیت، چونکە هیچ کەسێ لە کاردانەوەی ئەرێنی سکاڵایەکی نییە، لە ڕاستیدا پێچەوانەکەی تەواوە. باشترە بە سێ خەسڵەتی ئیلهامبەخش، پێزانین، هەستی باشبوون، دەرک و تێڕوانین، کە هیچ شتێکی تێناچێ تەنها پێویستی بە چەند ساتێک ڕێز و دەرکی نیاز هەیە زیاتر ئاگامان لێی بێت. سێ جۆر پێزانین. چەندین ڕێگە هەیە تاوەکو مێشک زانیاری وەربگرێت کە بریتین لە بیستن و دیتن و دەست لێدان. هەر کەسە و پێی باشە بە یەکێ لەو ڕەوشانە سوپاس و پێزانینی دەرهەق دەربڕن. ئەوانەی گوێگرن پێویستیانە بە شێوەی گوفتاری سوپاسیان بکرێ، کەسانی بینەر بە شێوەی دیتراو و کەسانی دیکە بە شێوەی دەست لێدان پێویستیانە هەستیان پێ بکەن. لە کەسانی گوێگر هەنووکەی و بە قسە سوپاسیان بکە. کەسانی بینەر شەیدای نامە و کارت و گوڵ و وێنەن. کەسانی دیکە پێویستیانە هەست بە پێزانین بکەن، وەک لە ئامێزگرتن، تەوقەکردن، بە کورتی ئەنجامدانی کارێک وەک بردنیان بۆ نانخواردن. تا ئەو کاتەی نازانین کەسی بەرامبەر لە کام جۆرەیە، تێکڕای پێزانینەکان بەکار دێنین. دەستی ئەو کەسە بگوشە، لە چاوەکانی بنواڕە، بە ڕەوشێکی ڕاستگۆیانە پێی بڵێ سوپاسی هەوڵەکانی ئەو دەکەیت، پاشان دیارییەکی وەکو یادگاری پێ ببەخشە، یان دەتوانی دەست بخەیتە سەر شانی کوڕەکەتان یان کچەکەتان لە کەنار ئاوێکدا پێکەوە پیاسەیەک بکەن، بە مناڵەکەتان بڵێ چەندە سوپاسی ئەو دەکەیت، پاشان کارتێکی پیرۆزبایی پێشکەش بکە، دڵنیابە ئامانجت پێکاوە. ڕێگەیەکی دیکە بۆ دۆزینەوەی ئەوەی بزانیت کەسی مەبەست لە کام ڕەوش و زیاتر دەکەوێتە ژێر کاریگەرییەوە، ئەمەیە لێی بپرسیت باشترین دیارییەک لە ژیاندا وەری گرتبێت چییە؟ پاشان داوای لێبکە بۆت باس بکات، دەتوانیت چەند پرسیارێکی دیکەی لێ بکەیت، ئەوان چین؟ چ کارێکیان ئەنجام داوە؟ حاڵەتی سەیرکردنی ئەوان چۆن بووە؟ کاتێ کە دەرکەوت کاردانەوەی خۆت بە هەمان شێوە ئاڕاستە بکە. چ کەسێک گرنگی دەدات؟ ئەگەر داوات لێ بکەن ئایا دەتوانیت پێنج کەس لە دەوڵەمەندترین کەسی دنیا یان ناوی پێنج کەس براوەی خەڵاتی نۆبڵ یان ئۆسکار بەریت و بیرت بکەونەوە؟ سەیر ئەمەیە هیچ کام لە ئێمە مانشێتی ڕۆژنامەکانی دوێنێی بیر نایەتەوە. کەس گوێ بەوە نادات کێ براوەی خەڵاتێکە، بەڵام ئەگەر هاندانەکان بمرن، پاداشتەکان دەفەوتێن و پێشکەوتنەکان فەرامۆش دەکرێن. ئێستا ئەگەر داوات لێ بکرێ پێنج کەس لەو مامۆستایانەی باوەڕیان بە تۆ کردووە یان هانیان داویت، پێنج کەس لەو هاوڕێیانەی لە کاتی تەنگانەدا هاتوون بە هاناتەوە یان شتێکی بە نرخیان پێداویت ناویان بێنیت قورسە یان نا؟ ئەو کەسانەی لە ژیانی تۆدا جیاوازیان بەدی هێناوە ئەوانەن، ئەوان پەیوەست نین پێمانەوە، کارێک دەکەن تاوەکو نیشانی بدەن کە تۆ بەهاداری، شایەنی قەدرزانیت، تۆش هەرگیز فەرامۆشیان ناکەیت. پێزانین ڕازی سەرکەوتنە، کاتێ دەربارەی ئەو خەڵاتانەی کە پێیان دەدرێت پێزان بن، ئێمە زیاتر حەز بە خەڵاتکردنیان دەکەین، چونکە قەدرزانی ئەوان بەخشندەیی ئێمە بەهێز دەکا. ئەم بنەمایە دەربارەی دنیایی و وجودی و ئاستی مەعنەوی بە هەمان ڕێژە بۆ پەیوەندی کەسێتی دەلوێت. بە درێژایی ڕۆژ لانی کەم سوپاسی دە کەس بکە، کاتێکیش بۆ سوپاسگوزاری خۆت تەرخان بکە. بنەمای 53، ڕەفتار بە وتەی خۆت بکە. ژیانی تۆ بە هەمان ئەندازە ئاکامی دەبێت دەربارەی وتەی خۆت وەفادار بیت. هەرگیز بەدەر لە توانای خۆت بەڵێنێک مەدە. کێشەی سەرەکی ئەمە نییە خەڵکی بەڵێن دەدەن و پاشان هێندە بە ئاسانی لە قسەی خۆیان پەشیمانن، کێشە ئەمەیە لە باجی دەروونناسی ئەم کارە بێئاگان. لەبەر بێبەڵێنی بەرگەی باجێکی زۆری دەرەکی و ناوەکی دەگرن، متمانە و بەهایان لای خەڵکی لەدەست دەچێ. لەم لاشەوە هەر بەڵێنێک بدەیت بە خۆتت داوە. لەمەش گرنگتر هەر ڕێکەوتنێک بکەیت لەگەڵ خودی خۆتدایە، تەنانەت ئەو کاتەی ڕێکەوتنێک لەگەڵ کەسێک دەکەیت ناخی تۆ بابەتەکە دەبیستێت وەکو گرێبەستێک تۆماری دەکا، تۆ پابەند دەبیت بە ئەنجامدانی کارێک و بەڵێنێک بە خۆت دەدەیت، کاتێ لە ژێر باری دەردەچیت و کارێکی پێناکەیت و پشتگوێی دەخەیت فێری ئەوە دەبیت متمانە بە خۆت ناکەیت. ئاکامەکەشی وای لێ دێت. متمانە و عیززەتی نەفسی خۆت دەفەوتێنیت، باوەڕی خۆت دەربارەی تواناکانت لەدەست دەدەیت، هەستی کەماڵی خۆت لاواز دەکەیت. کاتێ دەبینیت ڕەفتارکردن بە وتە و قسەکانی خۆت تا چ ڕادەیەک گرنگ و بەنرخە، بێگومان توانای ئەنجامدانی ئەو کارە لە تۆدا بەهێز دەبێ. تەنها ئەو بەڵێن و پەیمانانە بدە کە دەتوانیت کرداریان پێ بکەیت. تێکڕای ڕێکەوتنەکانت بە نووسین بنووسە، لە یەکەم دەرفەتدا ناکۆکی خۆت ڕاگەیەنە. تەنها پەیمان لەسەر ئەو شتانە بدە کە قایلیت پێیان. بزانە ئاکامی کارنەکردن بە پەیمانەکانت بنووسە و هەوڵبدە ئەو توانایەی لە ئەنجامدانی کارێکدا کە پابەندیت پێوەی بەدی بێنیت. بنەمای 54، لە هەموو کارێکدا جیاواز بە. لە هەر کۆمەڵگایەکدا کەسانی تایبەت هەیە کە لەوانی تر جیاوازن، کەسانێک کە ڕەفتاریان نموونەی بەرزی کەسانی ترن، نموونەی بەرزی دەستخۆشی کەسانی ترن و خەڵکیش بۆ گەیشتن بە ئاستی ئەم جۆرە کەسانە کێبەرکێ دەکەن. هەوڵبدە لە ڕیزی ئەو جۆرە کەسانە بیت کارەکانیان پلەبەندی هەیە و وەکو کەسانی نایاب دەرکەوتوون. ئەو کەسانەی سەرنجی کەسانی تر بەلای خۆیاندا کێش دەکەن و دەیانخەنە ژێر ڕکێفی خۆیانەوە، چۆن بتوانیت خۆت لە دنیایەک زۆرتر خەڵکی بێ ئاگان و لە خۆیان بێ هەواڵن جیا بکەیتەوە؟ وەڵام ئەمەیە، تۆ دەبێت زرنگانە کار بکەیت تاوەکو لەو ترس و نیگەرانی و پەرێشانیەی خەیاڵ و ئەندێشەی زۆربەی خەڵکی لاواز دەکەن ڕەها بیت. لە دەرەوەی دنیای ڕاستەقینە لە دنیای کرداردا کار بکەیت کە بە هۆشیاری و بەدیهێنان و کامڵبوون لە برەودایە. کەواتە بۆ ئەنجامدانی ئەم کارە سوود لە نمونەی ڕەفتاری بۆ ڕێنمایی و کەوتنە ڕێی ڕەفتارەکانت ببینە. یەکەم، هاوتای باڵاترین پێوەری خۆت ژیان بکە. دووەم، ئەو کاتە لە ژێر فشارێکدایت ویقار و تۆکمەیی خۆت بپارێزە، چونکە ئەم خەسڵەتە خاوەنی سێ لایەنی خۆگری و ئارامی و دڵنیابوونە. لەسەر ڕەفتاری کەسانی تر چڕ ببەوە، هەمواریان بکەرەوە. سێیەم، بە دووربینییەکی فراوانترەوە دەستبەکاربە. چوارەم، چۆنێتی ئەزموونەکانت بەرەو باڵا ببە. کەسانی جیاواز توانای گۆڕینی دۆخە ناهەموارەکانیان بە سات و وەختی چێژبەخش و پڕمانا و جاویدانیان هەیە، چونکە هۆشیارانە بیر دەکەنەوە و کار دەکەن. پێنجەم، لە پەستی، گێلی، بێ ئەدەبی دوورە پەرێز بە و نیشانەی زەقی ئەم خەسڵەتە ڕەفتاری بە ئەدەبانەیە. ڕێز پێزانین مافناسی و مەزنی ڕۆحە. شەشەم، بەرپرسێتی کارەکان و ئاکامەکانیان لە ئەستۆ بگرە. حەوتەم، تەواوی دروستی تێکڕای سەرکەوتن بتەو و بەهێز بکە. هەشتەم، فراوانی بە مانای مرۆڤایەتی ببەخشە. نۆیەم، متمانەی کەسانی تر بەرەو باڵا ببە. کەسانی نایاب بەدیهێنەری وزەن نەک خەرجکەری وزە و بەتاڵکردنەوەی. چۆن دەبیتە کەسێکی جیاواز؟ گەلێ ئاسانە، بڕیار بدە بەپێی پێوەرە بەرزەکان ژیان بکەیت و ئەو کات ببینە خەڵکی چەند بە پەرۆشەوە ڕووبەڕووت دەبنەوە. گەلێ خێرا ئاکامەکەی دەبینی. ئەمە هەمان ئەو کەسەیە بەدوایدا دەگەڕام تاوەکو ببمە هاوڕێی، لە کاروبازرگانییەکدا ببمە هاوپشکی، پەیوەندیم لەگەڵ ئەو کەسەدا هەبێت. کاتێ ئاستێکی باڵاتر لە پێوەرە تایبەتییەکان بەدی دێنیت، نەک تەنها ڕەفتاری باشتر لەلایەن کەسانی دەوروبەرەوە بەدەست دێنیت، بەڵکو لەناکاو تۆیش بەرەو ئاستێکی باڵاتری پێوەرەکان لەگەڵ کەسانی دیکە ڕووبەڕوو دەبیتەوە، دەگەیتە ئاستێک ئەو پێوەرانە لەوێ بوونیان هەیە و چێژ لە کارەکان دەبینیت کە خەڵکی زیاتر چێژی لێ دەبینن. تێکڕای ئەمانە تەنها بە نایاببوون بەردەست دێت. بەشی پێنجەم، سەرکەوتن و پارە. بۆ بەدەستهێنانی سەروەت ڕێسایەک هەیە ئەویش ڕێسایەکی وردە وەکو بیرکاری کە تێیدا یاسای تایبەتی بوونیان هەیە کە بەسەر ڕەهەندی بەدەستهێنانی سەروەتدا فەرمانڕەوایە. کاتێ کەسێک ئەم یاسایانە فێربێت و پەیڕەویان بکات بێگومان دەبێتە خاوەن سەروەت و سامان. بنەمای 55. ناخی خۆت دەربارەی پارە ئەرێنی بکە. ڕازێکی دەروونناسانە دەربارەی پارە بوونی هەیە کە زۆربەی خەڵکی شتێکی ئەوتۆ لەبارەیەوە نازانن. هەر بەم هۆیەشەوە زۆربەی خەڵکی لە ڕووی داهاتەوە سەرکەوتوو نابن. نەبوونی پارە پرسێک نییە، بەڵکو تەنها نیشانەیەکە لەوەی بە دەرووندا تێپەڕ دەبێ. وەک هەر پرسێکی دیکە لەم کتێبەدا باسی لێوەکرا، سەرکەوتنی داراییش لە زەینی مرۆڤەوە دەست پێدەکات. سەرەتا دەبێت بڕیار بدەیت خوازیاری چیت، پاشان دەبێت باوەڕ بە هەبوونی بکەیت، بزانیت تۆ شایستەی ئەوەیت، پاشان دەبێت بە بیرلێکردنەوە دەربارەی بەرجەستەکردنی ئەوەی هەنووکە خاوەنیت لەسەر ئەوە چڕ بیتەوە، دواجار بەهای بەدەستهێنانەکەی بدەیت، ئەویش بە ڕێکوپێکی هەوڵدان و پێداگری. زۆربەی خەڵکی هەرگیز ناچنە قۆناغی دەوڵەمەندبوونەوە، ئەوان بە باوەڕی خۆیان دەربارەی پارە، ئەوەی کە شایستەی ئەون یان نا سنووردار دەبن. باوەڕی سنوورداری خۆت دەربارەی پارە دیاری بکە، وەک ئەو باوەڕانەی چەندین کەڕەت بیستووتە. پارە بۆ هەموو کەسێ نییە. پارە پارە ڕادەکێشێ. ئەگەر دەوڵەمەند بیت لە مەعنەویەت بەدوور دەبیت. بۆ دەوڵەمەند بوون پێویستە هەر جۆرە بیر و خەیاڵێکی نەرێنی وەکو ئەمانە بێنیتە بەرچاوی خۆت، ڕیشەکێشیان بکەیت، سەرەنجام جێگرەوەیەک بە زەینێکی ئەرێنی ڕەچاو بکەیت. دەبێت دەرک بەوە بکەیت دۆخی هەنووکەیی حساب بانکی، ئاستی فرۆش، سەلامەتی ژیانی کۆمەڵایەتی، دۆخی کار و پیشە، هەرچی پەیوەستە بە تۆوە، شتێک نییە بێجگە لە بەهێزکردنی بیرکردنەوەکانی جارانی خۆت. ئەگەر بێخەوشانە لە ناخی دڵتەوە بتەوێ ئاکامەکانی ژیانی خۆت بگۆڕیت و لە دنیای بەرجەستەدا باشتریان بکەیت، دەبێت ئەندێشەکانت بگۆڕی. هەر ئێستا و بەپەلە، هەرچەند شادومانتر ئەو باوەڕە نوێیانەی باوەڕێ سنووردارکەری سواو و کۆنە دەخەنە قەیرانەوە بپارێزیت، ئاکامەکان باشتر دەبن، بەهێزی لە زەینی هۆشیاری تۆدا بەدی دێت. وەک پارە ڕیشەی هەموو کار و کردەوەکانی مرۆڤە، پارە ڕیشە و سەرچاوەی خۆشی و شادیە نایابەکانە، پارە ڕیشەی شەڕەنگێزی و خراپەیە بۆ ئەو کەسەی خۆی کەسێکی خراپ بێت. ئێستا بە خۆت بڵێ من کەسێکم مرۆڤدۆست و بەخشندە و دڵسۆز و میهرەبانم، سوود لە پارە دەبینم بۆ بەدیهێنانی باشی و چاکەکانی دونیا، کاتێ پارە دێتە لای من ڕیشەی عەشق و شادومانی و کاری چاکەیە. بزانن بیردۆزەکانی پەیوەست بە سەرکەوتنی دارایی هەرگیز لە خۆیەوە پێک نایەت، دەبێت بیرکردنەوەیەک بخەیتە گەڕ سەروەت بەدی بێنیت. خاڵی تێڕامان ئەمەیە بۆ خێراتر بەدیهاتنی ئامانجە داراییەکان پێویستە ڕۆژانە ڕستەی ئەرێنی کە نمونەیان لە ژێرەوە هاتووە دووپات بکەینەوە. خودا خەزێنەی لە بن نەهاتووی منە و لێشاوی گەورەی سەروەت بە خێرایی و بە ئاسانی بەرەو من ڕەوانە دەکا. پارە و سەروەت لە ڕێگەی نادیارەوە بەرەو من دێت. بۆ سوود وەرگرتن لە پارەکانم ڕێگەی ئەرێنی هەڵدەبژێرم. هەر کاتێ ڕستەی ئەرێنی دەربارەی پارە دووپات دەکەیتەوە، لە بیر و ئەندێشەی ڕکابەری و دژایەتی ئاگایی بەدەست دێنیت. وەک، کێ فریو دەدەیت؟ تۆ هەرگیز نابیتە خاوەن پارە. چەند جار من پێت بڵێم دەبێ ببیتە خاوەن پارە. کاتێ ئەمەت دێتە گۆڕێ، سەرەتا ڕەخنەکان بنووسە پاشان دەتوانی چاوەکانت دابخەیت ئەو بیر و ئەندێشانەی لەمانە دەچن ڕەهایان بکەیت. هەمیشە زەینی خۆت پڕ بکە لەو وێنانەی دەیانخوازیت، خۆت بخەرە حاڵەتی خاوەنداری ئەوانەوە. چنینی نەرمی باشترین ئاورشمی دنیا لە بەرکەوتنی پێستی خۆتدا هەست پێ بکە. گوڵی خولیای خۆت و بۆنی دڵخوازی خۆت هەڵمژە، پاشان بگرە ئاستی بیستنەوە، وەک دەنگی شەپۆلی بیستنی دەریا. ئەم هەستە ناسک و فراوانە ئەوەیە بەرەو خۆی کێشت دەکات. بنەمای 56، بیر لە هەر شتێک بکەیتەوە هەمان ئەو شتە بەردەست دەکەیت. ئەگەر بە ڕێژەیەکی ئەوتۆ مەیلت بەلای دەوڵەمەندیدا ناڕوات، ئەوا بە گریمانەیەکی بەهێز پێی ناگەیت. ئەگەر بەدوای سەروەتدا بگەڕێیت ئەویش بەدوای تۆدا دەگەڕێت. ئەگەر لە ناخەوە هیچ جۆرە پەرۆشییەکت بۆ سەروەت نییە، ئەوا لە نزیک تۆوە هیچ جۆرە سەروەتێک خۆی نابینێتەوە. هەبوونی ئامانجێکی دیاریکراو بۆ بەدەستهێنانی سەروەت کارێکی پێویست و بنەڕەتییە. یەکێ لە سەرەکیترین مەرجەکانی دەوڵەمەندبوون ئەمەیە. بڕیارێکی ژیرانە بۆ دەوڵەمەندبوون بدەیت، لە ناخی دڵەوە بڕیار بدەیت لە ژیاندا خاوەنی سەروەت بیت، بێ ئەوەی نیگەرانی ئەوە بیت ئایا بەردەستە یان نا، پاشان بڕیار بدەیت دەوڵەمەندی بۆ تۆ بە چ مانایەکە. کاتێ لە ژیاندا دەستت لە سەروەت گیر بوو، ئەوەت لەبیر بێت جۆرێکی ژیان بوونی هەیە کە ئێستا خوازیاری ئەوەی جۆرێکی دیکەی ژیان هەیە لە ئایندەدا دەتەوێ ژیان بکەی. دواجار لەبارەی پارەوە ئاگات لەوە بێ دارایی و سەروەتی تەواوی خۆت دیاری بکە. دیاری بکە بۆ خانەنشین بوون نیازمەندی چی دەبیت. ئاگات لە خەرجیەکانی خۆت بێ. کار و کاتێکی زۆرت پێویستە تاوەکو بیرکردنەوەی خۆت بگۆڕیت لە ڕووی داراییەوە وریا بیت. سەروەت و دارایی چەندین جۆرە، یەکەم، دارایی مرۆیی وەک خێزان و تەندروستی و ڕەوشت و هیتر. دووەم، دارایی مەعنەوی وەک بیر و باوەڕەکان و ئاینەکان و هۆش و هیتر. سێیەم، دارایی پارە وەک پارەی نەختێنە، موڵک، سەربەخۆیی. چوارەم، دارایی شارستانی، وەکو دامەزراوەی تایبەتی، ماڵ و دارایی باج و قازانجەکان. بنەمای 57، سەرەتا گرنگی بە خۆت بدە، فراوانی مافێکی خودا پێداوانەی تۆیە، ئەگەر لە ملیۆنێرێک کەمتر بیت پشکی دادوەرانەی خۆتت نییە. جۆرج کلاکسۆن کتێبێکی بە ناوی دەوڵەمەندترین پیاوی بابل نووسی و تێیدا دەڵێ، بەشێک لە تێکڕای دەرامەتی تۆ دەبێ بۆ خودی تۆ بێت. لە درێژەدا دەڵێ ئەم کارە دەبێ بە پاشەکەوتکردنی لانی کەم 10 لە سەدی دەرامەت بێ. ئەمەش بەوە دەکرێ پارە بۆ خەرجکردن لە بەردەستدا نەبێ، پاشان دەزانی ئەم بڕە پارەیە بە تێپەڕینی زەمەن پارە وەبەر دێنن، تەنانەت لە ماوەی درێژتردا زۆرتر دەبن، چونکە سوودی دوولایەنەی دەبێ. ئەمەش ئەو بنەمایەیە زۆربەی خەڵکی ئایندە و شانسی خۆی بە پارەوە دەبەستنەوە، لەم ڕاستایەشەوە ئالبێرت ئەنیشتاین دەڵێ سوودی دوولایەنە هەشتەمین سەمەرەی سروشتی دنیایە و بەهێزترین دەرکەوتەیە تا ئێستا دیتبێتم. بوون بە ملیۆنێر بە مانای شۆرەت نییە، ڕەنگە وابزانیت زیاتر ملیۆنێرەکان زیاتر کەسانی بەناوبانگن، زیاتر 99 لە سەدی ملیۆنێرەکان سەختکۆش و پاشەکەوتکەران و سەرمایەگوزاری شارەزان. ئەم کەسانە چارەنووس و ئیقبالی خۆیان بە یەکێ لەم سێ ڕەوشە دروست دەکەن. یەکەم، 75 لە سەدی لە ڕێگای هەرەوەزی گرنگی کۆمپانیاکانەوە. دووەم، 10 لە سەدی وەک پیشەوەری، پزیشک، ئەندازیار، بیناساز. سێیەم، 5 لە سەدی لە ڕێگای فرۆش و ڕاوێژکاری فرۆشەوە. لە ڕاستیدا زیاتر ملیۆنێرەکانی ئەمریکا کەسانێکی ئاسایی و کارێکی بەتینیان کردووە، 10 بۆ 20 لە سەد دەرامەتی خۆیان پاشەکەوت کردووە لە بازرگانی موڵک و بازرگانی پشکەکان سەرمایەگوزاریان کردووە. ئەوان خاوەنی ڕیستۆرانتی زنجیرەیی، مەزراداری فرۆشگەی مەوادی خۆراکین. داراییەکان بەرەو باڵا ببە نەک قەرزەکانت. یاسای یەکەم، دەبێت جیاوازی نێوان دارایی و قەرز و کڕین بزانیت. کەسانی چینی ناڤین و هەژار قەرز بەرەو باڵا دەبەن، وا دەزانن ئەوە داراییە. دارایی شتێکە پارە دەخاتە گیرفانەوە، قەرز شتێکە پارە لە گیرفان دەردەکا. بە بەکاربردنی بیمە ئەوەی تۆ خاوەنداری دەکەیت بیپارێزە. بیمەکردن کاتێک گرنگتر دەبێت کار و پیشەیەکی بچووک بەڕێوە بەریت. بنەمای 58، لە یاریی پارە خەرجکردندا کارامەیی بدۆزەرەوە. زۆربەی خەڵکی کە پارە بەدەست ناهێنن خەرجی دەکەن تا ئەوەی نایانەوێ بیکڕن. کەسانێک کە تەنانەت خۆشیان ناوێن بخەنە ژێر کاریگەرییەوە. کەمتر خەرج بکە. بۆ ئەوەی زیاتر خەرج بکەیت سەرەتا دەبێت دەرامەتێکی زیاترت هەبێت. ئەگەر هەر کڕینێک بە دیقەت ئەنجام بدرێ کڕینە ناپێویستەکان نزم دەبنەوە، کڕینە گەورەکان دەپووکێنەوە، سەرەنجام دەتوانی دەربارەی ئەوەی بەبێ ئەوانەش برەو بە ژیان بدەیت. بیر بکەرەوە. هەوڵ بدە قەرز نەکەیت، چونکە یەکێ لە هۆکارەکانی نەبوونی پارە ڕەها نەبوونی خەڵکییە لە ژێر باری قەرز. قەرزەکانت بدەرەوە، کاتێ بەڵێن بە خۆت دەدەیت قەرزەکانت بدەیتەوە و پارەیەکی زیاتر پاشەکەوت بکەیت،. دەبیتە خاوەن هێزێکی بێسنوور لە ژیاندا. بنەمای 59، دەرامەتێکی زیاتر، خەرجییەکی زیاتر. لە شیکار و مشتوماڵی کۆتاییدا تەنها دوو ڕێگە بوونیان هەیە، کە پارەیەکی زیاترت بۆ سەرمایەگوزاری هەبێت یان لە خولی یەکەمدا دەبێت کەمتر پارە خەرج بکەیت یان دەرامەتی خۆت بەرەو باڵا بەریت. من خۆم لایەنگری بەدەستهێنانی دەرامەتێکی زیاترم پێ باشە. دەرامەتی خۆم بەرز بکەمەوە و زیاتر خەرج بکەم تاوەکو ئەوەی هەمیشە خواستەکانم بدەمەوە دواوە. چۆن پارەیەکی زیاتر بەدەست بێنین؟ باشترین ڕەوش و وتەی تۆماس ئەدیسۆن کە دەڵێ هەرگیز داهێنانێکم بەبێ لەبەرچاوگرتنی خزمەتی خەڵکی تەواو نەکردووە. سەرەتا پێویستییەکانی دنیام دیاری کرد، پاشان لە داهێناندا دەستبەکار بووم. تۆش دەتوانی لە خۆت بپرسی بۆ بەدەستهێنانی پارەیەکی زیاتر چ بەرهەمێک یان خزمەتێکی زێدەتری پێ دەکەم؟ هەموو دنیای پیشەوەران یان مشتەرییەکانی تۆ زیاتر بە چی نیازمەندن تاوەکو فەراهەمی بێنیت؟ لە خۆت بپرسە چ شتێک پێویستە یان تەنانەت چ شتێک گونجاوە؟ کەواتە بیرت بێت زانینی ئەو شتانەی بەدی نەهاتوون چۆنێتی بەدیهاتن و بەدەستهێنانیان گەلێ گرنگە. لەم چەند نموونەیە ڕامێنە. داهێنانی گالیسکەی مناڵ لەلایەن پیاوێکەوە هاتە کایەوە، دەیویست بە هێواشی لە ڕاکردن بەردەوام بێ. بەرپرسێتی مناڵەکەی لە ئەستۆدا بوو، زۆری نەخایاند بوویە مایەی داخوازی زۆربەی خەڵکی. خزمەتگوزارییەکانی ئەنتەرنێت کاتێ هاتە کایەوە، خاوەن زیرەکەکانی کۆمپانیاکان حەزیان دەکرد لە فانتازیای کۆمپیوتەر و تۆڕەکان سوود ببینن، ڕۆژانە هەشت بۆ دوانزە کاژێر لەبەردەم کۆمپیوتەردا دانیشتن، کاڵا و بەرهەمەکانیان لەو ڕێگەیەوە نمایش بکرێت و بناسرێت. تۆ چ پێویستییەک دیاری دەکەیت؟ لە هەر کوێ بڕوانیت کۆمەڵە نیازێکی فرە بوونیان هەیە، چ قوتابییەک بیت بەدوای دەرامەتێکی هاوینەدا بگەڕێیت، چ خانمێکی ماڵەوە بیت کە بتەوێ بڕە پارەیەکی زیاتر لە دەرامەتەکەی خۆت هەبێت تاوەکو پێویستییەکانی پێ تەواو بکەیت، چ خاوەن کۆمپانیایەک بەدوای دەرفەتی بازرگانی مەزندا دەگەڕێت. هەمیشە نیازێک بوونی هەیە ئەو دەرفەتە بە تۆ دەبەخشێت کە پارەیەکی باشی تێدا بەدەست بێنیت. بیردۆزەی نوێ خاوەنەکەی کردە ملیۆنێر. لە دەیەی 1980 دا مایک میلورن، فرۆشیاری کۆمپانیایەکی وەبەرهێنانی بەرچەسپ، دەیویست لە مانگێکدا دەرامەتی خۆی باشتر بکات، تا ئەو کاتە بەرچەسپی بەرواری بەسەرچوون بەرهەمهێنان نەبوو، لە نەبوونی ئەم جۆرە بەرچەسپە هەموو کۆمپانیا و مشتەرییەکان دووچاری دەردەسەرییەکی زۆر بوون و ئەو دەڵێ خەرجی بەخێوکردنی سێ مناڵ، ڕەهنی خانوو و قیستی مانگانەی دوو ئۆتۆمبێل و مەترسییەکی گەورە بوو تاوەکو هەموو کاتەکانم بە فرۆشتنی بەرچەسپەوە تەرخان بکەم. من خاوەنی هیچ پارەیەک نەبووم، بۆیە دەبوو نەخشەیەکم هەبوایە تاوەکو بیرۆکەی خۆم بگەیەنمە بازاڕەکانەوە. مایک پەڕەیەکی نوێی کێشا کە تێیدا سیستەمی بەرچەسپی ڕۆژانە دەناسرا. ئەوەی بە قەرزێکی 6000 دۆلاری لە بارتەقای خۆڕەوی هاوسەرەکەیدا کڕی و 13 ساڵ دوای ئەوە مایک بەرچەسپی بە 500 کۆمپانیا فرۆشت و 4 ملیار دۆلاری بەدەست هێنا. بەرتوانایەکان کۆتاییان نییە. ئایا ئێوەش لە ژیانی خۆتاندا نیازێکی لێکچوو دەبینن؟ ئایا پێویستە شتێک فەراهەم یان وەربگیرێت یان ڕەت بکرێتەوە؟ ئایا چێژ لە چالاکییە تایبەتەکان دەبینیت بە بەکاربردنی خزمەتگوزاری یان نوێگەری بەچێژتر بێت؟ چاوێک بە ژیانی خۆتا بخشێنەوە، بزانە لە چ شتێکی کەمە کە ئاسانتر و کامڵتری بکات، بەو جۆرەش دەتوانیت بۆ بەدەستهێنانی پارەیەکی زێدەتر سوود لە ڕەوشەکانی دیکەش ببینیت، فراوانی بە ئەندێشەکانت ببەخشیت، کار و پیشەیەکی نوێ دەست پێ بکەیت، بزانە ئەوەی فێری بوویت لە ئاست ئامانجەکانی خۆتدا بەکاری بێنە و دەست بە خوێندنەوەی ئەو کتێبانە بکە لەو بوارەیە. سەرەنجام بۆ هۆکارێک تەنها قسە و گفتوگۆکردن بەس نییە، پێویستی بە کردارە. بنەمای 60، زیاتر ببەخشە تا زیاتر بەدەست بێنیت. پەروەردگار دەفەرموێ، لە دە بەش بەشێکی ماڵەکانتان ببەخشن، ئەو کاتە ببینن چۆن دەرگای ڕەحمەتی خۆم بۆ ئێوە واڵا دەکەم. پیت و فەڕی بێ کەنارتان بەسەردا دەبارێنم. مانای بەخشین 10 لە سەدی دەرامەت لە پێناوی خودا و ئەمەش باشترین زامنکەری دەوڵەمەندبوونی ئێوەیە. بەخشین نەک تەنها کۆمەک بە کەسانی تر دەکا، بەڵکو مایەی خزمەتکردنی خودی خۆتانە، چونکە خودا دنیای بە جۆرێ ئافراندووە هەرچەند سەرکەوتوو بیت سەروەتێکی زێدەترت دەبێ. تاوەکو کەسانی تر تێیدا هاوپشک بن. بەرەو باڵاچوونی سەروەتی کەسێک هەمیشە بەرەو باڵاچوونی سەروەتی کۆمەڵگا لەگەڵ خۆیدا دێنێت. جی کانفێڵد نووسەری کتێبی شۆربای مریشک بۆ ڕۆحی زیندانی دەڵێ، بە هەژینترین پرۆژەیەک تا ئێستا سەرۆکاریم کردبێ، دابەشکردنی 100,000 تیراژی ئەم کتێبە بوو بە خۆڕایی بەسەر ئەو کەسانەی لە زیندانەکاندا گرفتار بوون. هەرگیز نەماندەویست ئەم کتێبە بەسەر خەڵکیدا دابەش بکەین، بەڵام هێندە سەرکەوتوو بوو زۆری نەخایاند هەزاران داواکاری لەلایەن ئەندامانی خێزانەکانەوە، ئەفسەران و بەرپرسانی زیندانەکانەوە خرانە ڕوو. ئەوەی لە سەرەتاوە وەکو کارێکی مرۆڤدۆستانە دەستی پێکردبوو، وەک کتێبێکی دیکەی سەرکەوتوو بە نێوی شۆربای مریشک هاتە پێشەوە، لە کتێبفرۆشییەکاندا هاتە فرۆش. ئەمە نمونەیەکی دیکە بوو بۆ ئەوەی چاکە بە شێوەی چەند بەرامبەر بەرەو تۆ دەگەڕێتەوە. لەبەر ئەوەی لە بەخشیندا دەست بەکار دەبیت، ژیانت دەگۆڕێت، چونکە سروشت بێسنوورانە دەبەخشێت، شتێکی لە کیس ناچێت، چونکە پارە وەکو تۆ وایە ئەگەر بیبەخشیتەوە بەرهەمی باشی لێ بەدەست دێت و ئەگەر لە یەک شوێندا کۆی بکەیتەوە وەکو گۆماو دەگەنێت. کاتێ کەسانی تر لە سەرکەوتنەکانی خۆتدا بەشداری دەکەیت، سەرکەوتنی زیاتر بەدەست دێنیت، کارگەلێکی زێدەتر ئەنجام دەدرێن. سەرەنجام بە سوودی هەموو لایەک دەشکێتەوە. بنەمای 61، ڕێگەیەک بۆ خزمەتکردن بدۆزەرەوە. ئیمرسۆن دەڵێ، جوانترین پاداشتی ژیان ئەمەیە کە هیچ مرۆڤێک ناتوانێت بێ ئەوەی هاوکاری خۆی بکات، بێ خەوشانە هاوکاری کەسێکی دیکە بکات. ئەو کەسانەی ڕێگەیەکیان بۆ خزمەتی کەسانی تر دۆزیوەتەوە، باڵاترین ئاستی قایلبوون و بەختەوەرییان هەیە. وێڕای شادی دەروونی کە بەهۆی خزمەتکردنی کەسانی ترەوە لە تۆدا بەدی دێت، دەتوانی کارامەییەکانی خۆت داخوازانە بخەیتە بەردەم کەسانی تر، چونکە کاتێ داخوازی دەبیت، بێگومان زیاتر لەوەی دەیبەخشیت بەدەستی دێنیتەوە. توێژینەوەکان لەم بارەیەوە نیشانی دەدەن، ئەو جۆرە کەسانەی بەم شێوەیە بن زیاتر دەژین، نەخۆشیەکانی دڵ بۆ ئەوان کەمترە و کاتی نەخۆشی زووتر چاک دەبنەوە و ئەوان خاوەنی متمانە بەخۆبوونێکی زیاترن، هەستی ئەوە دەکەن ژیانیان پڕ ماناتر و ئامانجگەراتر لە کەسانێک کە داخواز نین. سەرباری ئەمە یەکێ لە کلیلەکانی سەرکەوتن پێکهێنانی تۆڕی پەیوەندی کاری فراوانە، داخوازبوون ئەو توانایەت پێ دەبەخشێت کە جۆرەها ئەو کەسانەی نەتدیتوون بیانبینیت و سەرەنجام ئەوان دەبنە هۆی. لەو پیشە و کۆمەڵەدا ڕووداوی خۆش بەدی بێنن. هەر کارێک ئەنجامی دەدەیت سەرەتا لە خۆت بپرسە ئایا لە درێژەیدا بۆ هەمووان بەسوودە؟ ئەگەر وایە ئەوا خزمەتێکی مەزنە. ئەو کەسانەی لە کاری بازرگانیدان دەتوانن دڵنیایی بدەنە یەکتری ئەگەر کەسێک لە خزمەت گەیاندن بە کۆمەڵگە ئەوپەڕی هەوڵی خۆیان بدەن نەک تەنها بازرگانیەکەی لە کیس ناچێت بەڵکو دەگاتە لوتکەی بەختەوەری. دنیا گەلێ ئەرێنیانەتر بە کەسانێ دەبەخشێت، وەڵام دەدەنەوە، بەخشەرەکان دەڵێن ئامانج وەکو ئەو پەندە کۆنەیە کە دەڵێ. ئەگەر ماسییەک بدەیتە کەسێکی برسی، ئەوا ئەو کەسەت بۆ ڕۆژێک تێر کردووە، بەڵام ئەگەر فێری هونەری ڕاوەماسی بکەیت، ئەوا ئەو کەسەت بۆ هەموو تەمەنی تێر کردووە. بەشی شەشەم، هەر لە ئێستاوە سەرکەوتن دەست پێ دەکات. ئاستی خوێندنەوە و لەبەرکردنی بابەتەکان. نییە، ئێوە لە ژیاندا سەرکەوتوو دەکا. بنەمای 62، هەر ئێستا دەست بەکار بە، تەنها ئەنجامی بدە. زۆربەی خەڵکی دەمرن هاوکات نەوای ژیان لە دەروونیاندا دەژنێت. بۆچی بەو جۆرەیە؟ زیاتر لەبەر ئەوەیە هەمیشە لە حاڵەتی ئامادەبوونی ژیان کردندان. پێش ئەوەی دەرک بەوە بکەن دەرفەتەکان بەسەر دەچن، هەرگیز ماوەی تەواو بۆ دەستپێکردنی کارێک نایەتە پێشیان. بۆ هەر شتێک باشترین ڕەوش ئەمەیە لە جێی خۆت ببزوێیت و دەست پێ بکەیت. بوار نەدەیت یەک لەو دوانزە کۆترە لە لێواری گوێسوانەکەتان بنیشێتەوە، ئەوجا تۆ دەست پێ بکەیت. تەنها دەست پێ بکە هەر لە ئێستاوە. چاکی لێ هەڵماڵە و دەست بەکار بە هەر ئەمڕۆ، چوونکە تۆ هەموو ڕووداوەکانی ئایندە نازانی، تەنها بچۆرە نێو یارییەکەوە خۆت فێری ئەنجامدانی دەبیت. دەڵێن سەرەتا بەرەو باڵا بڕۆن، بۆ گەڕانەوە و هاتنە خوارەوە خۆتان بەر بدەنەوە. مانای زیاتر ئەزموونەکانی ژیان لە کاتی کارکردندایە. هەندێ لە گرنگترین وانەکانی ژیان تەنها لە ڕەهەندی کاردا فێر دەبن. کارێک ئەنجام بدە و ئاکامەکەی ببینە، چ ئاکامێکی هەیە، چ ئاکامێکی نییە. ئەگەر لە ترسی کردنی هەڵە، لاواز یان خراپەکار کارێک ئەنجام نادەیت، ئەوا هەرگیز ئەنجامێک بەدەست ناهێنیت، بۆیە هەرگیز چاکی لە کاری تۆدا سەرناگرێت. چۆن دەستبەکار بین؟ پەندێکی چینی هەیە دەڵێ، سەفەرێکی 1000 کیلۆمەتری بە یەکەم هەنگاو دەست پێ دەکا. کلیلی سەرکەوتن ئەمەیە هەرچی لەم کتێبەوە فێر بوویت کرداری پێ بکە، کەواتە بە خێراوی چاوێک دەخشێنینەوە. بیرتانە بەرپرسێتی سەد لە سەدی ژیان لە ئەستۆ بگرن؟ ئامانجەکانتان دیاری بکەن؟ وێنەسازی زەین ڕستەی ئەرێنی، درکاندنی وشەی نا بە هەر شتێک لە ئامانجە سەرەکیەکە دوورتان دەخاتەوە، نەترسان لە بیستنی وشەی نا، داخوازیکردن، سەرمایەگوزاری ئاوێتە، ڕێکوپێکی کەسێتی، کاریگەری لاڕێبوون بە کاری مێژهەن کە ئامانجی سەرەکیان بەدەستهێنانی شیلەیە بۆ وەبەرهێنانی هەنگوین، پاشان ناخواستە بەرەو ئامانجی مەزنتر کۆکردنەوە کێش دەبن پێی دەوترێ لاڕێبوون. هەروەکو چۆن هەنگ لە گوڵێکەوە بۆ گوڵێکی دیکە دەچێت تاوەکو شیلە بدۆزێتەوە، تۆزقاڵە شیلەکان لە باڵیان دەنیشێت و سەرەنجامیشیان ئەو هەنگوینەی لێ بەرهەم دێ. ژیانیش هەمان شێوەیە. تاوەکو کاتێ چالاکانە بەدوای ئامانجەکانی خۆتدا ڕێ بکەیت و ببزوێیت، سەرەنجام لاڕێبوونێک بەدی دێنیت کە گرنگترە لە ئامانجەکەی، سەرەتا مەیلی ئەنجامدانیت هەبووە، تۆ نەک تەنها دەستبەکار بە، دەرفەتەکان لە هەمبەر و کەناری تۆدا ئاوەڵان. هەموو کەسانی سەرکەوتوو ئەنجامی وردی ڕووداوی نادیاریان بڕیوە و پێشبینی یان نەخشەیەکیان نەبووە. ئەوان هەموویان بە یەک خەونەوە نەخشەیەکیان داڕشتووە، ڕێگەی چاوەڕوان نەکراویان بڕیوە. گەلێ ئاسانە، ئەگەر هەر کەس مەنزڵێکی بڕیوە بێگومان لە شوێنێکەوە دەستی پێکردووە کە پێشتر هەبووە. دڵنیابە تۆش خاوەنی هەموو هۆش و زرنگ و سەرچاوە و نیازێکیت بۆ دەستپێکردن و سەرەنجام ئەوەی دەیخوازیت مسۆگەری دەکەیت. دەزانم دەتوانیت، خودی تۆیش ئەمە دەزانێت کە دەتوانێت، بۆیە لە جێی خۆت ببزوێ، هەستە و ئەنجامی بدە، هەرچەند بەلاتەوە سەختە بەڵام بزانە بە چێژە، فەرامۆشی نەکەیت چێژ لەم سەفەرە ببینە. وتەی کۆتایی، ئەگەر کارەکانی تۆ ئیلهامبەخشی کەسانی تر بێت تاوەکو کەسانی تر خەونی زێدەتریان هەبێت، زیاتر فێر ببن، زیاتر ئەنجام بدەن و ببنە کەسانێکی نایاب، ئەوا پەی بە خۆت ببە تۆ کەسێکی لە ڕادە بەدەر نایابیت. ئەگەر قوتابیی کەسانێک بیت لە تۆ باڵاتر بن و مامۆستای کەسانێک لە تۆ نزمتر بن، هاوسەفەر و هاوکاری کەسانێک لە ئاستی تۆدا بن، ئەو کات ببینە دنیا چ بەهەشتێکی بەرین دەبێ. سەرکەوتوو بن.